یەکێتی نابینایانی کوردستان، مەڵبەندی گشتی، سلێمانی، شەقامی کانێسکان، نزیک مزگەوتی قامیشان. ژمارەی تەلەفۆن، 312 81 24. بەرواری، یانزەی پێنجی 2005ی زاینی. پەرتووخانەی دەریای دەنگی، کتێبی، بۆ ئەمیری حەسەنپوور لە هەر کوێیەک بێ، لە نووسینی مەسعوود محەمەد، 1984. تۆمارکردنی دەنگ لەلایەن هونەرەوە، خوێندنەوەی جیهاد. ساڵی 1977 بۆ من ساڵێکی سیخناخ دراوی وەتەنگهاتووی پڕ مەشغەڵەت و سەرقاڵی بوو، بەو جۆرەی نەتوانم لە نووسیندا هەموو فەرمانەکانی سەرشانم بهێنمە جێ. دەبوو بەشی چوارەمی حاجی قادری کۆیی تێدا چاپ بگات، نەشگەیشت. دەبوو لە دەرفەتدا چاو بگێڕمەوە بەو نووسراوانەدا کە لە بارستی نامێلکە و گوتار و کتێبدا پەیتا پەیتا بۆ کۆڕی زانیاری کورد دەهاتن. دەبوو لیژنەکانی زمان و ئەدەب و فەرهەنگ کە من دەمڕاستیان بووم، هەنگاوی فراوانتر بەرەو ئامانجەکانیان هەڵێنن. دەبوو پێوەندیی کۆڕ بە جیهانی ڕۆشنبیری و قافڵەی زانستی تیژڕۆی دەرەوەی وڵات مەحکەمتر بێ. دەبوو گۆڤاری کۆڕ بە گوتارێکی خۆمەوە لە گەڵ دەورکردنەوەی چالاکیەکانی کۆڕ بۆ خوێنەران هەر لە لایەن خۆمەوە بگاتە بازاڕی خوێندنەوەی کوردی. دەبوو بێ وچان وەرامی ئەو نامانە بدەمەوە کە لە ناو و دەرەوەی وڵات بە نیاز و خوایشتی جۆراوجۆرەوە ڕوویان لێ دەنام. دەبوو گەلێک دەبووی دیکەش مەودای ساڵ و مانگ و هەفتەیان لێم بە نیوە و سێیەک کرد. قەڵەمم لە ڕووپەڕەکانی بەشی چوارەمی حاجی قادر دەگێڕا کە دەستەیەک لە گەنجی خوێندەواری سلێمانی هاتن و بە نیوە تکا و نیوە ملانێ قەڵەمیان پێ لە باسی حاجی قادرەوە هەڵئەنگاوتم بۆ بەشی دووەمی مرۆڤ و دەوروبەر. کوردی گوتەنی حوکمی حاکم لەو گەنجانەوە زۆری بۆ هێنام و لەو بارە تەنگە تاو کراوەدا بایی ئەوەی لە سنووری بەشی دووەمدا بگونجێ لەو دەوروبەرەم نووسی تا ئێستاش ڕێک نەکەوت بە چاپ بگات. لە نێوان گەنجانی نامەنووس لە دوور و نزیکەوە دۆستێکی تازە ئاشنای کوردی کوردستانی ئێران مامۆستا ئەمیری حەسەنپوور لە زانستگەیەکی ئەمریکاوە کە خەریک بوو شەهادەی بەرزی سەر بە زمانەوانی لێ وەربگرێ بە سەری دەکردمەوە و لە بری نەوازشتی کە لە نامەکانیدا پێمی ڕەوا دەدیت منیش بە پێی خوایشتی خۆی چی لە دەستم بهاتایە لە چاپەمەنی کوردی بە تایبەتی هی کۆڕم بۆ دەنارد. جارێکیان بۆ دوایین جار بەر لەوەی پەیوەندیم بە کۆڕەوە نەمێنێت نامەم لێی وەرگرتبێت، پاش نەوازشت و خوایشت نیمچە لاپەڕەیەکی بە خەتی ورد بۆ نووسیبووم و لە بارەی ئەو بیروڕایانەی من کە لە بەرگی سێیەمی حاجی قادری کۆیی هەر لە لاپەڕە 341 ەوە تا کۆتایی بابەتی ئەو بەرگەیان گرتووەتەوە. وا لێرە بەرەوخوار دەقی ئەو نامەیە بە ڕێنووسی خۆی دەنووسمەوە تاکوو خوێنەر ئاگاداری تێکڕای دوولایەنە لە یەکدی جودایەکەی بیروڕای ئەو بەڕێزەوەی ئەو بەڕێزە و من بێت. مامۆستا ئەمیر ئەڵێ، بەڕێز مامۆستا مەسعوود محەممەد، هەشتی نوامبر. دوای سڵاو و ڕێز ماوەیەک لەمەو پێش نامەی بیستی نۆی 1977 گەیشت و زۆر بە خوێندنەوەی دڵشاد بووم. بڵاوبوونەوەی بیبلۆگرافیای مامۆستا نەریمان بەو زووانە زۆر خەبەرێکی خۆشە، ئەگەر هەتا یەک دوو مانگی دی بگاتە دەستم زۆری کەڵک لێ وەردەگرم. لە هاوینی ڕابردوودا خەریکی لێکۆڵینەوەی بەشێک لە ئوتڕوحەکەم بووم کە باسی چۆنیەتی پەرەئەستەندنی وشە و ئیستانداربوون یان نەبوونی وشەی ڤۆکابولەری کوردی دەکا، شێوەی سلێمانی، ئەو بەشەی ئوتڕوحەکە چەند باسێکی تێدایە وەک. یەکەم، جێگەی وشە لە پەیدابوونی زمانی نەتەوەییدا. دووەم، سەرچاوەی وشەی زمانی کوردی. سێ، پرۆسەکانی واتە Process وشەدانان لە کوردیدا، دروستکردنی ئیسم و فیعل و سیفەت. چوارەم، فەرهەنگنووسینی کوردی، فەرهەنگنووسین لە پەرەئەستەندن و ئیستاندارد بوونی کوردیدا چ جێگەیەکی بووە؟ پێنجەهەم، ئیستانداربوون یان نەبوونی وشەی کوردی لە مانگی ڕابردوودا خەریکی باسی عەین بووم و ئێستە خەریکی نووسینم. بەعزە سەرچاوەیەک هەن کە بیستوومە و تا ئێستە نەمدیون، مەعرووف قەرەداغی فەرهەنگی کوشتوکاڵ بەرگی یەک و دوو 1973 بەغا. عەبدولقادری بەرزنجی فەرهەنگی زانیاری سلێمانی 1971. جەلال غەریب فەرهەنگی زانیاری عەرەبی کوردی، سلێمانی، 1974. پەروەردە و زانست، 1974، ژمارە حەوت بۆ هەشت، 1974، ژمارە چوار. پەروەردە و زانست، 73، ژمارە چوار، کوردی عەرەبی. زۆرم پێخۆش بوو ئەوانەم وەدەست کەوتبا یا هەر نەبێ ناوەڕۆکی ئەو کتێبانەم بۆ ڕوون بووباوە. هەروا ئەو نووسراوانەی خوارەوەم لێرە و لەوێ لە بڵاوکراوەکانی کوردا دیوە، ناونیشانەکانی کە هەموویان نووسراوی دکتۆر ئەوڕەحمانن، ئەگەر وەگیر دەکەون تکایە بۆم بنێرن. چالاکیی مامۆستا گیوی موکریانی لە مێژووی فەرهەنگ و نووسینی کوردیدا، هاوکاری، ژمارە 100 بۆ 104، 1973. فەرهەنگی خاڵ، هاوکاری، ژمارە 19 بۆ 23، 71. چەند ڕوونکردنەوە و بەڵگە و تێبینییەکی نوێ دەربارەی فەرهەنگی خاڵ، چەند سەرنجێک دەربارەی زاراوی زاراوەی پارێزگاری سولەیمانی، هاوکاری 1973، فەرهەنگی خاڵ هاوکاری 105 بۆ 108 1973، فەرهەنگەکەی مامۆستا جگەرخوێن هاوکاری 137 بۆ 138 1973. پارەکە نامەم نووسی کە هاوکاری و چەند ڕۆژنامەی ترم بۆ بنێرن بەڵام وەڵامم بۆ نەهاتەوە. بەداخەوە هێشتا ناتوانم لەسەر تەواوی بڵاوکراوەکانی کۆڕ بیروڕای خۆم دەرببڕم چونکە هێشتا هەموویانم بە تەواوی نەخوێندوونەتەوە و وردە وردە خەریکیانم. چاپکردنەوەی مەتنەکانی توحفەی موزەفەرییە ئەو کتێبەی کە نایاب بووە بە قالبێکی تازە خستەوە بەردەستان و لەو بابەتەوە کارێکی زۆر باش بوو. بەڵام پێم وایە پێشەکی مامۆستا هێمن لە بڵاوکردنەوەی کتێبەکە گرینگترە. چونکە بۆ یەکەم جار باسێکی گرینگی باو و بەیت کوتنی کردووە و بەعزە لایەنێکی کۆمەڵایەتی ئەو هونەرەی ڕوون کردووەتەوە. جا بۆیە بە بیروڕای من ئەگەر مامۆستا هێمن خەریکی ئەو جۆرە نووسینە بێ وەک ئەوەی لە سەرەتای تاریک و ڕوون نووسیویەتی کارەکەی کەڵکێکی زۆر گەورەتری دەبێ. هەروەها بیروڕای خۆم بە کورتی لەسەر بەشێک لە حاجی قادری کۆیی تەنها لاپەڕەی 341 تا ئاخری بەشی سێیەم دەردەبڕم، ئەوە هەوەڵ جارە کە بە کوردی باسی فیئۆداڵیزم لە کوردستان دەخوێنمەوە. ئەو باسە لە چاپەمەنی کوردیدا زۆر تازەیە و هێشتا پێویستی زۆر بە لێکۆڵینەوەی مێژوویی و تیئۆری هەیە. لێرەدا باسی مەسەلەیەکی تیۆری دەکەم کە پێم وایە لە باسەکەتدا ئەسەرێکی تەواوی هەیە لە لێکدانەوەی نیزامێکی ئابووری کۆمەڵایەتی وەکوو فیۆدالیسم یا کاپیتالیزم و پێویستە ژێربەنا واتە base یان infrastructure لە ڕووبەنا یا superstructure جیا بکەینەوە، هەروەها لە لێکدانەوەی تەتبیقی فیئۆدالیزم لە چەند وڵاتدا پێویستە ڕووبەنا و ژێربەنا تێکەڵ نەکەین. ئەوە لە باری تیئۆرییەوە، لە بارەی فەلسەفییەوە ئەوە بەو مەعنایەیە کە عەرز و ماهییە تێکەڵ نەکەین، بۆ وێنە ماهییە یا ژێربەنا لە فیئۆدالیزم ئەوەیە موڵکییەتی زەوی وەسیلەی بنچینەیی ئینتاج لەلایەن دەرەبەگەوە و چەوساندنەوەی جوتیار کە بەستراوەتەوە بە دەرەبەگ ئەوەیە فیئۆدالیزم چ لە کوردستان چ لە یابان و چین و هند و فەرانسە و ئینگلتەرەوە ئەمە ماهییەتی ئەوانی تر هونەر ئەدەبیات خانووبەرە هەموو عەڕەز و ڕووبەنان و کۆمەڵ بە کۆمەڵ جیاوازی هەیە. بەڵام دیسان ئاشکرایە کە هونەر و ئەدەبی فیئۆدال و فیئۆدالی فەڕەنسە زۆرتر لە هونەر و ئەدەبی فیئۆدالی ئینگلیز و یابان و نزیکترە تا لە هونەر و ئەدەبی سەرمایەداری ئێستای فەڕەنسە. جا ئەمن پێم وایە لە باسی فیئۆدالیزم مەسەلەی فیئۆدالیزمی کورد دەبێ لە سەر ئەساسێکی تیئۆری لێک بدرێتەوە. لە باری سیاسیەوە تەناقوزی نێوان چینی دەرەبەگی کورد و دەرەبەگی بێگانە نابێ لەگەڵ تەناقوزی نێوان گەلی کورد و دوژمنانی تێکەڵ بکرێ. بە تایبەتی لە ئاخروئۆخری قەرنی نۆزدەوە تا ئێستا. لە قەرنی شانزە و 17 ئەو دوو تەناقوزە تا ڕادەیەک تەتبیقیان هەبوو، بڕوانە لێکدانەوەی ئەحمەد خانی لە بارەی وەزعی ئەو زەمانی وڵات. جا ئەوە زۆر بە کورتی بیروڕای منە سەبارەت بەو باسە، ئومێدم وایە لەو چەند دێڕەدا توانیبێتم بیروڕاکەم بە ڕوونی دەربڕیبێ. ئەگەر پێویستە دەتوانم لە داهاتووتا لە داهاتوودا زۆرتر لەسەری بڕۆم. ئەو ڕۆژانە چاوەڕوانم ئەو کتێبانەی لە دووی نۆی 77 دا لەلایەن کۆڕەوە ناردراوە بگاتە ئێرە، بە تایبەتی چاوەڕوانی دیتنی وشە ڕۆنان لە زمانی کوردی و. دیوانی مەلای جزیری و ڕێنووسی کوردی لە سەدەیەکدا و چەند حەشارگەیەک لەگەڵ ڕێز و سۆزێکی زۆر ئەمیر. ئەم نامەیە لە هەشتی ئەیلوولی 1977 نووسراوە و وەک لە بیرمە لە دوا ڕۆژانی هەمان مانگدا بە من گەیشت. زۆرم پێ ناخۆش بوو ئەو تێبینیانەی وەها گەرم و گوڕ لە تازە دۆستێکمەوە لە پەردەی زەینمدا بە دیار وەرامی منەوە ئەبڵەق بمێننەوە. بە لای خاوەنەکەشیانەوە وەک تیری بێ ئامانج بەرەو بۆشایی نە دەنگێک نە ڕەنگێک نەدەنەوە. تانووتم دایە خۆم و سواری شانی بێ دەرفەتی بووم چەند شەوێکان لە سەعاتە ناوەختەکانی نزیک بەیانیدا نیمچە سیپارەیەکم درشت نووس کرد. بەڵام بەر لەوەی بتوانم لێی ببمەوە بە ئومێدی هەلێکی لەبارتر لەگەڵ نامەکەی ئەمیردا خستمنە گۆشەیەکەوە و هەرێک هەرێکی پاڵەپەستۆی مەشغەڵەتی ڕۆژانە لە بیرمی بردنەوە و بزریشم کردن بەوەدا ڕێگەی وەرامدانەوەیەکی دیکەشم لێ داخرا چونکە دەقی قسەکانی کاک ئەمیر لە نامەکەدا چەسپ بوو نەک لە مێشکی من. پتر لە چوار ساڵ بەسەر ئەو ڕێکەوتەدا تێپەڕی تاکو ڕۆژێکیان لە هێکڕا نامەی هەرام، بێ مەبەست و بێ تەگبیر کڵاوی سەخرەجنی داڕنی و لە بەر دەستانم قوت بۆوە. سەد جاران دیمانەی بەخێر. منیش توند دەستی بەخیلیم لێ قایم کرد کە ئیتر چاوشێرکێم لەگەڵدا نەکات و چیدیکە بۆ بزربوونی پەنجەی ئەفسووس نەشکێنمەوە. بەڵام ڕێکەوتێکی لەو دۆزینەوەیەی بێ تەگبیر سەیرتر ئەوە بوو کەوا هەرچەندە سیپارۆکە باسکراوەکەی لەگەڵدا نەبوو، خوا و ڕاستان چەند لاپەڕەیەکی پێشەکیەکەی بەشی چوارەمی حاجی قادری کۆیی لە خۆوە بێ ئەوەی مەبەستی من بووبێت بە جیرانەتی نامەکە لەو چوار ساڵەدا سەریان نابۆوە. ئەوانیش لە غەیبەوە کەوتنە ناو دەستی بەتاڵ و بێ تەماتەوە. دیمانەی ئەوانیش بە خێر. یەکەم تێوەڕامانم لەو ڕووپەڕانە هەر لە تروکەیەکدا پێی سەلماندم کە دەشێ ببێتە پێشدەستی بۆ وەرامی نامەکەی کاک ئەمیر چونکە کە لە بەرامبەر یەکدی ڕابگیرێن وەک کامێرا و وێنە لە یەکدی ڕادەمێنن ئیتر وێنەکە نێگاتیڤ بێت و کامێرەکە دروستی بداتەوە وە یا ئەویان دروست بێت و ئەمیان بیکاتەوە بە نێگەتیڤ. لە لایەن کات و باری بە وەلەد بوونیشەوە هەردوویان بێچووی یەک ساڵن ئەگەر هی یەک مانگ نەبن. وا لێرە بە دواوە ئەو چەند لاپەڕەیە دەکەم بە هەوەڵ عەلەیک بۆ سڵاوی نامەکەی مامۆستا ئەمیر دواتر میوانداری تەواوی لێ دەکەم. لاپەڕەکان بە شێوەی خوارەوە دەدوێن. بەشی چوارەم حاجی قادری کۆیی پێشەکی. باسی حاجی قادر بەو شێوەیەی منی بە خۆیەوە خەریک کرد هەموو ئەو بەرتەکانەی بەتەمایان بووم لێی هاتنە دی. زۆرینەی هەرە زۆری خوێنەری کورد بە پێی ئەو واقیعەی دەوری لێداون و کولانەی تێوەڕامانی لە بەرچاواندا کردوونەتەوە یەک نیگایان لێ بۆتە ئەو دووربینەی سەیری بیروڕا و چاکە و خراپە و کۆمەڵایەتی و مێژووی پێ دەکەن ئەویش دووربینی ماددەی جەدەلی و مێژووییە. ڕەنگە گومان لەوەدا نەبێ کەوا بەر لە نووسینە شەلوپەلەکانی من هیچ نووسینێکی دیکەی کوردی ئەو ئەرکەی نەکێشاوە پرسەکێک بهاوێتە پێش هیچ یەکێک لەو باسە فەلسەفیە ئابووریە کۆمەڵایەتیە مێژووییانەی کە لە بیری مادی جەدەلی سەریان هەڵداوە و بۆ ماوەی سی ساڵی ڕابردوو سەرانسەری ئاسۆی ڕۆشنبیری و ڕامیاری فکری نەوباوی کوردەواری گرتووەتەوە. پرسەک واتە عەلامەتی ئیستیفهام. هەڵبەت من کە لە ساڵی 1972 دەستم دایە نووسین ئەم ڕاستییە یەکجا گرنگەم لا ڕوون بوو، هێندەش بەلامەوە ڕاستییەکی بنجی و ڕەگداکوتاو بوو، دڵی خۆم بەوە دابین کردبوو کە لە ئاست نووسینە نەسەڵمێنەکانی خۆمدا بە تەمای دۆست و برادەر و یاریدەدەر و پشتیوان نەبم. لەو ڕووەوە کە دەمزانی کوردەواری خۆمان جێی هیچ بیروڕایەکی تێدا نابێتەوە ئەگەر لەسەر تەلی مادی تەقلیدی لێنەدات. هەر هەمان نیگای دروست من بە لای خۆمەوە قەناعەتێکی دیکەشی پێ پەیدا کردبووم لەوەدا کە ناشێ بڕیارە یەکجۆرە فەلسەفیە گشتیەکانی فکری مادی لە دوو واقیعی جودا و پێچەوانەی یەکتردا بە ڕاست بگەڕێ. هەروەک فکری مادی ناسەڵمێنێ عەبد و خاوەنەکەی، عەمەلە و پارەدار، ڕەنجبەر و مڵکدار، قەرزدار و سوودخۆر، بخرێنە بەر یەک یاسا و دەستووری دادی کۆمەڵایەتیەوە منیش حەقمە نەسەڵمێنم میللەتی کورد و داگیرکەرە کۆنینەکانی. باربەری هەمان بۆچوون و قەناعەت و دەستووراتی فەلسەفەی مادی بن کە بە نیگایەکی درشتبینی ئەوتۆوە سەیری هەموو مێژوو دەکا ناتوانێ حیسابی ڕاست و دروست بۆ جودایی نێوان قۆناغە مێژووییەکانی میللەتی کەرت کەرت و ژێردەست لەگەڵ میللەتێکی دیکەی زاڵی یەکگرتوودا بکا. وا دیارە بە عادەت دانەری نەزەریەی سەر بە کۆمەڵایەتی ڕامیاری لە پێناو لووس و لێکی و بێ گرفتی و پەراوێز فرەوانی پەکی بەوە ناکەوێ میللەتی بێ هێز و کەم سامان دابەش و زۆر لێکراوی وەکوو کورد دەکەوێتە ژێر ئەو بڕیارانەی کە لە نەزەریەکەیدا بەسەر میللەتێکی دەسەڵاتدار و یەکگرتووی داگیرکەردا دەهێنرێت. بە زۆریش دانەری ئەو نەزەریانە بۆ خۆی تاکێکی میللەتی دەسەڵاتدار و پێشکەوتووە. بۆیەیە بە درەنگەوە دەماری بەزەیی بەخەبەر دێت و لە کوێرە ڕێگا و لاڕێیەکانی نەزەریەیدا حاڵ و باری میللەتی زەعیف تێدەخوێنێتەوە و بۆرە حیسابێک بۆ زەرفی تایبەتی ئەو دەکات. بێگومان ئەگەر دانەری نەزەریەی مێژوویی و ڕامیاریی و ئابووری لە واقیعی میللەتێکی کەرتکراو و هەژار و دەستبەسەرەوە هەوەڵ بەردەکانی بناخەی بیروڕای خۆی هەڵبنێت، پتر بە حیسابی تایبەتی ئەو جۆرە میللەتانەوە خەریک دەبێت. ئەوساش ڕۆشنبیر بە ویژدانێکی حەسایەوە ترەوە پشتگیری لەو بیروڕایە دەکەن، چونکە کە بیروڕا لەسەر بنەمای مافی میللەتی ژێردەست و لێقەوماو هەڵستابێت، لزووم بەوە نامێنێ هەر جارە لە پشتگوێخستنی زەرفی میللەتی کەمدەسەڵاتدا عورز و بەهانەی قوربانیدانی بچووک لە پێناو سوودی گشتی ئادەمیزاد وەک پەردەی درۆزن بەسەر هەڵوێستی هەڵپەرستدا بکێشرێت. تۆ بڵێی بشیابا لە کوردستانی ناوەڕاستی سەدەی نۆزدەهەمدا بانگەوازی ئەی کرێکارانی جیهان یەکتر بگرن بەرزبێتەوە کە ئەوسا جارێ کرێکاری ناو بانگەوازەکە لە کوردستاندا بە خەیاڵاندا نەهاتبوو چ جایی پەیدا بووبێت. ئەم چەند دێڕەی ناو کەوانەکەم لە نووسینەوەدا تێچێن کرد. خواستنەوەی چاویلکەی میللەتی بەهێز لە لایەن میللەتی بێهێزەوە بۆ تەماشاکردنی کۆمەڵایەتی و مێژوو کە لە جێگە و کاتی جودا جودادا سەری هەڵداوە وەک خواستنەوەی چاوی دەوڵەمەندە لە لایەن هەژارەوە. ڕەنگە هێشتاش لەم حیسابەدا هەژارەکە کەمتر غەدری لە خۆی کردبێ، چونکە دەشێ ڕۆژەک لە ڕۆژان لە بەشینەوەی گۆشتی سەدەقە وە یا لە داوەت و پڵاو لۆغانێکدا بابای هەژار لوقمەیەکی دەوڵەمەندەکەی پێ بگات وە یا لە تەقڵەی زەمانەدا حاڵ و بار و سامانێکی بۆ ڕێک بکەوێ. بەڵام وەک دەزانین میللەتی فەقیری کورد ئاسایی لە وەهم و ڕێنشدا ئەو تەرزە هەڵکەوتە خۆشانە بە خۆیەوە نابینێ. لەبەرئەمە کە گەنجی کورد دێت و لە مێژوودا کوردەواری بە ئەڵمانەواری و ڕووسەواری و فرەنگەواری فڕەنگەواری دەگرێ و جلکی کۆمەڵایەتی ئەوانی لەبەر دەکات و بە کێشانە و پێوانەی ئەوانی هەڵدەسەنگێنێت، هێند لە میللەتەکەی پشتڕێ دەبێ، وەها خۆی لێ نەناس دەکا هەر دەڵێی خەمیس ئەفەندیەکەی شێعری شێخ ڕەزایە کە لە چەند بەیتێکدا شکات لە دەست خۆ لێ نەناس کردنەکەی دەکات. خۆی کرد بە تورک و لێمی خوڕی کیم بیلەر سزی پێم گوت منم فڵانە کەسم مامە شێخ ڕەزام. تان نزمی سەن خومەیس ئەفەندی مەگەر بزی. بێ لە گەمە هەر جارە کە دەبینم نووسەری کورد لە سەر ڕووی کاغەز و بە نووکی قەڵەم میللەتی کورد ڕاپێچەک دەدا بۆ نێو جوغزی میللەتان و بەند و بالۆرەی خۆشکەڵەی مرۆڤ نەوازی و یەکسانی و برایەتی و هاوڕێیی و ئەو تەرزە ئاهەنگە خەولێخەرە و سەر گورشتە چەور و لووسانەی ڕاماڵ بنەگوێیان دەکا بە دەست خۆم نییە لەو پەڕی سەیر پێهاتنەوە وەک کە بە دوا حەیراناندا توای هووی لێ دەکێشن، منیش بە دیار ئەو قسە لۆق لۆقاویە شاش و بێشانەدا لە بەر خۆمەوە دەڵێم، توای هوو برالە هەمزە لە عەباسی چی؟ جەنابی خەمیسەفەندی بە زمانێکم لەگەڵدا بدوێ تێت بگەم. من مامە کوردە کەنەفتە پڕزۆڵەکەی چەند هەزار ساڵیم. لە فەرمایشتە زرینگدارە بەگزادەکانت بەڵەد نیم. واز لە ساز و ئاهەنگی فەڕەنگ و چین و ماچین و کەمەرچین بهێنە و وەرە لە سەر بەردە ڕەقەکەی نێو هۆ و پارچە هەرزنەی لە گەڵم هەڵتووتەکێ. بە ئەزمانی ماملالۆ و خاڵ پیرۆتان لەو گێلمە گێلمە تورکە تورکەم دەرباز کە. بە ڕاستی ئێمە کە دێین وەک وێنەگری هونەر کار لە پەنا زاراوەی زانستی و ڕستەی ڕەوانبێژانە و بۆچوونی فەلسەفییەوە خۆمان لە ژیانە یەکجار دواکەوتە سافیلکە ڕووت و ڕەجاڵەکەی میللەتی هەژاری کەنەفتی وەکوو کورد دا دەنووسێنین و باڵا هەڵقرچاوەکەی دەدەینە بەر ئەو نیگایەی کە دەیبڕینە باڵای پۆشتە و پەرداخان. هەر دەڵێی ئەو ئەندازیارە خەیاڵبڵاوەین کە دێت زنج و کۆختە شڕە سەرانگوێلکاوییەکانمان لە دێیە نیوە وێرانەکانماندا بە پەرگار و کۆنیا و شاقوڵ تاقی دەکاتەوە. هەر وەک ئەو زنجە شڕانە یەک تاکە بستی بن میچ و دیوار و دەرگەی لەسەر حیساب هەڵەستاویان تێدا نییە. پەرگار و کۆنیایان لە سەر بگەڕێ. پەرگار و کۆنیایان لە سەر بگەڕێ. میللەتی زەلیلی وەک کوردیش هیچی بە بەرەوە نییە لایەق بێت بخرێتە بەر حوکمی ئەو نەزەریە و بۆچوونانەی لە میللەتی بەهێز و پێز هەڵ دێنجرێن. ئەندازیار ئەگەر بە چاوی خۆی زنجە شڕەکان بینێت بیر لە کۆنیا و پەڕگار ناکاتەوە. بەڵام کە پلانی زنجەکانی بۆ خرایە سەر کاغەزی لووس و لێک هەموو ئامرازەکانی تاقمی قوتووی ئەندازەیان لەسەر دەگێڕێ و بە سانتیمیان دەپێوێ. هەڵبەت هیچ کامێکیش لەو ئامرازانە لەسەر ڕووی کاغەز کڕە ناکات. نووسەریش وەک ئەندازیار ئەگەر بێت و واقیعە هەژارە لە حیساب بەدەرەکەی میللەتی کورد بە هۆش و گۆشی ئازادی خۆیەوە بگرێ بە دڵیدا بە دڵیدا نایێ پەڕگار و کۆنیای ئەو فەلسەفانەی لەسەر بگیرێ لەسەر بگێڕێ کە لە واقیعێکی زێدە پێشکەوتووی وەک ئەوروپا هەڵێنجراون. بەڵام کە ناوی کوردی لە نووسیناندا هاتە بەرچاو و لەتەک ناوی میللەتی دیکە سەری پێداگرت، دیمەنەکەی لێ دەگۆڕێ و جوداوازییە زلەکانی نێوان میللەتی کەنەفت و هی تێر و تەسەلی بەسەر چاواندا دەکشێت. هێندەش بێ گرفت و کۆسپ خلیسک دەبات، هەست بە خۆی ناکات. هێندەش زیهنی ئاخنراوە بەو فیکر و فەلسەفانەی کە هەموو میللەتان دەدەنە بەریەک لێکدانەوە و یەک کێشانە و پێوانە زۆر بە زەحمەت دەتوانێ بیر لە هەبوونی جوداوازی نێوان میللەتان بکاتەوە یان ببڕای ببڕای بیری لێ ناکاتەوە. بەلای خۆشیەوە ڕاستیەکی ئەوەندە گەورە و ئاشکرای پێکاوە دەمەتەقە هەڵناگرێ، بەڵام هەمان نووسەر کە دەبێت ئاینێکی وەک ئیسلام بە خەڵک ڕادەگەیەنێ برابن و سدەم ستەم لە یەکدی نەکەن، دەرحاڵ دەنگی ڕەخنە و بەرهەڵستی هەڵدەبڕێت و دەڵێت، چۆن دەشێ هەژار و دەوڵەمەند وەکو یەک حیساب بکرێن؟ تەنانەت بە جۆرێک جودایی نێوان چینەکان دەکاتە دیواری هەڵاوردن و لە یەکدی ترازاندن، هەر دەڵێی ڕۆژەک لە ڕۆژان ئەو خەڵقە مەرحەبایان لە یەکدی نەکردووە. خۆ ئەگەر فەقیرەکە بە پێی تەعلیماتی نووسەرەکە بە گژ واقیعدا نەچێ، خێرا مۆری خیانەتی چینایەتی لێ دەدات. دەبێ چینەکان وەها بە شەڕ بێن کە ئاشت بوونەوە هەڵنەگرێ. شەڕی نێوان چینەکان بە لای ئەو باوەڕەی کە هەموو میللەتان بە یەک نیگا سەیر دەکا، تەنها بە تێچوونی چینەکانی سەرووی کۆمەڵایەتی کۆتایی قبووڵ دەکات. تێشت ناگەیەنێ ئایا ئەو تاقمەی لە حوکمڕانیدا دەبنە جێگری تاقمی پێش خۆیان چۆناوچۆنی تەرخان دەبن بۆ خزمەتگوزاری میللەت بێ تۆقاندن و بێ دەستدرێژی. لە حاڵێکدا هەرچی ئامێری دەربڕینی دەنگی ناڕەزایی هەیە لە میللەت حەرام دەکرێ. لە سەلماندنی لەسەر بە خیانەت دەژمێررێ. هەر ئەم نیگایە سەرلەبەرە و سەرانسەرەیشە وەها لە خاوەنەکەی خۆش دەهێنێت کورد و ژاپۆن و فەڕەنگ و هەموو جیهان یەک کێڵگەی بێ جەمسەری یەکچوونی ستەم و داد بن. ڕەنگە لە ئاست ئەم تێبینیانەمدا بگوترێ تەماشاکردنی هەموو میللەتان بە یەک نیگا کە دەکێشێتەوە سەر بە شەڕهێنانی چینەکان بە نیازی بڕاندنەوەی تۆوی چینی چەوسێنەرەوە لە تاکە سەرچاوەی مرۆڤدۆستییەوە هەڵدەقوڵێ. لەو ڕووەوە کە یەکچوونی و یەکسانی میللەتان لە گۆشەنیگای کۆمەڵایەتی و مێژووی بەرفراوانی مرۆڤەوە زووتر و ئاسانتر و کاریگەرتر یاریدەی تێکڕای چینە هەژارەکان دەدات بۆ خۆڕزگارکردنی یەکجارەکی لە ستەمی تێکڕای زۆرداران کە بریتین لە چەوسێنەرەوەکان. لە پێشەوە دەڵێم ئەم بۆچوونە تەنها لە حاڵێکدا ڕاستی دەکرد. کە هەموو جیهان بریتی بوایە لە یەک دەوڵەت و یەک میللەت. هەر جیهان بکە بە دوو دەوڵەت بۆچوونەکە دەبێتە خەیاڵێ. وەیا بیکە بە دوو میللەت دیسانەوە بۆچوونەکە دەبێتە خەیاڵی چونکە لە هەردوو باردا دوو دەوڵەتەکە و دوو میللەتەکە وەها لە یەکدی جودا دەبنەوە نەشێ یەکچوونی لە نێوانیاندا هەبێ. بیرکردنەوەی وەها سەراوی پاشماوەی خەیاڵە خۆشکەڵەکانی پاشماوەی خەیاڵە خۆشکەڵەکانی بەر لە سەدساڵە. لە زۆر شوێنی پێشکەوتووشدا دەمێکە ئیفلاسی کردووە دەشبوو لە سەرەتاوە گەشە نەکات و وازی لێ هێندراوە چونکە بە چەند تەجرەبەیەکی سەرەتایی خەباتی میللەتان ئاشکرا بوو تێکبەستنی فەرەنسە و ئەفغان بە یەک زنجیری فەلسەفە و خەبات وەک هەڵکێشانی تەرازوویەکە کە دەستەیەکی بەتاڵ بێ. ئەم ڕاستییەش لە نێوان هەموو ئەو لایەنە شۆڕشگێڕانەی کە ڕابەرایەتیی بزووتنەوەی بەهێز و پێشکەوتوو دەکەن سەلمێندراو و لە کار هێندراویشە. هەر بۆیەشە نایەن خۆیان لە میللەتی تێشکاو ببەستنەوە، بەڵام بە پێی هێز و پێشەوایەتییەکی لە دەستیاندایە داوا دەکەن میللەتی دیکە بەرژەوەندی خۆی لە هی ئەوان گرێ بدات بە مەرجێک کە ئەگەر تێکبەستنەکە لەسەریان گران کەوت بتوانن لە لایەن خۆیانەوە گرێ پەیوەندیەکە بکەنەوە و خۆیانی لێ ڕەها بکەن. ڕاستیەکەی ئەم مامەڵەتەش هەزاران ساڵە لە لایەن دەسەڵاتدارەوە بۆ سوودی خۆی بەسەر بێدەسەڵاتدا هێنراوە کە هەمیشە بەرژەوەندی بەردەستەکانی لە بەرژەوەندی خۆی بەستووە. دەمەوێ بڵێم ماملەتەکە مامڵەتەکە هی زێدە زەکای فەیلەسوفەکانی ئەم سەردەمە نیە. بێگومان لە یەکنەچوونی میللەتی هەژار و ساماندار بەرچاوترە، گەلێکیش بەرچاوترە لە لێکنەچوونی تاکی هەژار و تاکی دەوڵەمەند. ئەم ڕاستیەش لەوانە نیە نەیەتە بەر نیگای مرۆڤی زیرەکی هۆشیاری زانای وەک ئەوانەی لە سەدەی نۆزدەهەمدا بنەمای تیۆری مادیان هەڵدەنا. بەڵام وا پێدەچێ ئەو زانا و هۆشدارانە بە ئومێدی ئەوە بوون چینە هەژارەکان لە هەموو جیهاندا بە زوویی پەندی برایەتی و هاوخەباتی و هاوبەرژەوەندی لە فەلسەفەکەی ئەوانەوە فێر ببن و لە ماوەیەکی مەیلەو کورتدا سوودی موشتەرەک بەرەو خەباتی یەکگرتوویانەوە ببات. بە تایبەتی پرۆلیتاریای ئەوروپای ڕۆژئاوایی کە بەلای نەزەریەی مادییەوە نێرتکی بزووتنەوەی چینایەتی جیهانی بوو. نەزەریەش خۆی بەوە ئیقناع کردبوو کە گەیشتنی عەمەلە بە حوکم لە وڵاتی پێشکەوتووی ڕۆژئاوادا بڕیاری مێژووە. ئیتر هاتنی ئەو ڕۆژە مەوعودەی ڕمانی چەوساندنەوە کە لە موسەلەماتی نەزەریەکە بوو وەهای دەکرد ورد پێوی نەکرێ لە جوداوازی پلەی گۆڕانی میللەتەکان وا دەرگای بەهەشت خەریکە دەکرێتەوە چ لزووم هەیە بە هەڵاوەردنی بلوچستان لە ئەڵمانستان. پەرتووکی بۆ ئەمیری حەسەنپوور لە هەر کوێیەک بێت لە نووسینی مەسعوود محەمەد دیوی دووەم. وا دەرگەی بەهەشت خەریکە دەکرێتەوە چ لزووم هەیە بە هەڵاوردنی بلوچستان لە ئەڵمانستان؟ ناواقعییەتی ئەم تەرزە لێکدانەوەیە خێرا بە خێرا بۆ زۆر کەس دەرکەوت. خۆ لە جوغزی هەڵوەستی ڕەسمیدا هەر بە دامەزراندنی یەکەم دەوڵەتی پڕۆلیتاریایی هەژاردۆست لە هەوەڵ تێکەڵبوونیەوە بە سیاسەتی نێوان دەوڵەتان قسە ڕۆیشتووەکانیان کەوتنە سەرباری خۆجوداکردنەوە لە یۆتۆپیای بزوتنەوەی یەکگرتووی هەژارانی جیهان. ئیتر هەموو هەوڵ و تەقاڵایان ڕووی لە تاکە ئامانجی پاراستنی دەوڵەتەکەیان کرد. دەشبوو هەروەها بکەن دەنا بێ ئەوەی بتوانن چی ئەوتۆ بزوتنەوەی جیهانی هەژاران بەرەو پێش ببەن دەوڵەتەکەیان لێ هەڵدەوەشایەوە. بەڵام ئەم خۆ دزینەوە ژیرانەیان لە چارەنووسی هەژارانی جیهان بە نیازی پاراستنی خۆیان. نەیخستنە سەر باوەڕی دەروێشانەی دڵپاکانەی ڕافزکردنی خەباتی غەیری خۆیان بۆ خۆیان. هەرواک پاراستن و سەلامەتی دەوڵەتەکەیان لە چارەنووسی هەژاری وڵاتی دیکەی دابڕین، هەروەها هەمان ئامانجی خۆپاراستن وایکرد جانفیدایی هەژاری جیهان بۆ خۆیان قبوڵ بکەن. ئەم ڕووپەڕەیەش لەگەڵ پێچانەوەی قۆناغی شەڕی دووەم و پتر ڕوونبوونەوەی لایەنە خەیاڵییەکانی ئەسڵە فەلسەفەکە وردە وردە بەرەو پێچرانەوە بووە تاکوو دەبینین لەم ڕۆژگارەدا ژمارەیەکی زۆر لە حیزبە شیوعییەکان خۆیان دەدزنەوە لەو جانفیدایی و قوربانیدانە یەکلاییەی جاران دەیانکرد بۆ تاکە دەوڵەتی شیوعی و ئێستا خۆیان بەو دەگرن. ڕوونبوونەوەی جوداوازی بزووتنەوەی چەپ لە وڵاتێکەوە بۆ وڵاتێک تا ئەو ڕادەی بە گژ یەکدیدا بێنەوە هیچ عورزی بەدەست هیچ عورزێ عوزرێ هیچ عوزرێ بەدەست مرۆڤی چاوساغەوە نەهێشت لەوەدا هەر سوور بێ لەسەر هاتوچوون لەسەر هاوچوون کردنی ڕابردووی میللەتان بێ تێخوێندنەوەی جودابوونی حاڵ و باری ئەو میللەتانە. هەر لەبەر خاتری دانە لەنگانی ڕێز و پایی فەلسەفە. چەند سەیرە فەلسەفەیەک بریتی بێ لە وشە و فیکر کە هیچیان ڕۆحیان لەبەر نییە تاکو پەکی بە دڵدانەوە کەوتبێ. خاوەن فەلسەفەکەش هێند لە مێژ بێ مردبێ کە ئەگەر باوەڕی بە ڕۆح هەبایە ڕۆحەکەی کەوتبێتە سەر بارێک ئەویش پەکی بە دڵدانەوە نەکەوێ. تا ئەو فەلسەفەیە و خاوەنەکەی ڕێزلێنانیان لەوەدابێ ڕابردووە یەکجار لە یەکتر جوداکانی میللەتی بەهێز و بێهێز وەکو یەکدی بخرێنە ژێر حوکمی ئەو بڕیارانەی کە ئەرکی قورس دەخەنە سەر میللەتی بێهێزی ئەوتۆ هەتا بڵێی موحتاجی دڵدانەوەیە. پێشەکیەکەی حاجی قادر لێرەدا کۆتایی دێت. بچینەوە بۆ نامەکەی مامۆستا ئەمیر. لە شێوەی نووسینەکەی ئەو بەڕێزەوە دیارە نەیویستووە پاتەوپات پێم بڵێ شیکردنەوەی کۆمەڵایەتی بەو جۆرە ڕەمەکیەی کە لە بەشی سێیەمی حاجی قادردا کراوە جایەز نییە. لەوەدا سوپاسی دەکەم. بەڵام پێمخۆشە لێم بسەڵمێنێ کە من دێم لە گۆشەنیگای خۆمەوە سەر بە کۆمەڵایەتی زێدە مەفهوومی کورددا دەگرم لە پێشەوە ئەو شیکردنە زانستیانەی بە عادەت هانایان دەبرێتە بەر لای من ئیفلاسیان کردووە تا ئەو ڕادەی ناتوانن بە هیچ جۆرێک نە ژوورخان نە ژێرخانی کوردەواری ڕوون بکەنەوە و نە تەفسیری ژوورخانەکە لە ژێرخانەکە هەڵەنجێنن. ئەو شیکردنەوانەی ناویان بە عیلمی ڕۆیشتووە هەر لەوەندەدا دەتوانن ڕاست دەربچن کە میللەتان وەکو بووکەشووشەی کۆکراو لە سندووقچەی ئەوانەوە دەربێن و بە سازی ئەوان بڕەقسن بە تەواوی وەک مەفهوومی ڕوباعییەکی خەییام کە دەڵێ، ما لوعبەتگا نیم و فەلەک لوعبەتباز، ئەز ڕووی حەقیقەتی نە ئەز ڕووی مەجاز. بازیچەی هەمی کونیم بەر نەتعێ وجوود، رەفتیم بە سندووغێ عەدەم یەک یەک باز. تەنها فەلەکە بگۆڕە بە فەلسەفە لێکچوونەکە تەواو دەبێ، دەمێکی لە مێژەوەیە بەوە ڕاهاتووم لە گڵێنەی چاوی خۆمەوە سەیری کۆمەڵایەتی و مێژوو زۆر جاران زانستی تەتبیقیش بکەم نەک لە عەدەسەی چاوی نەزەریاتەوە. منیش و تۆیش و هەموو عەمر و زەیدێکیش دەبێ نەزەریە و خوێندن و تەجرەبە و تێوەڕامان و بیستن و دیتن یاریدەی ڕوونایی بینینمان بدەن نەک لێمان ببن بە عەینی بینینەکە. من کە بە چاو لە شوێنێکدا ماسی زیندووم بینی ئاوی تێدا نەبێ دەرحاڵ ماسیەکە بە درۆ دەخەمەوە چونکە ماسی بێ ئاو ناژیت. چ جایی ئەوەی بە دووربینی نەزەریە ئەو ماسیە زیندووە لە جێگەی بێ ئاودا ببینم و بڕوا بە دیتنەکەم بکەم. جۆرج بێرنارد شۆ لە پێشەکی چیرۆکی، Devil's Disciple، شاگردی شەیتان، بەر لە 80 ساڵ زیاتر دەڵێ. خەڵق بەوە ڕاهاتووە لە کتێبانەوە سەیری ئەو شتانە بکا کە لە بەر دەست و دەمیدان. کۆمەڵایەتی و مێژووش زەڕڕە و ئاسمان نین هەر بە کتێب تێیان بگەم. ئەوانەی نەزەڕیەی زانستیشیان لەو دیاردانە هەڵێنجاوە وەکوو من و تۆ سەریان بە مرۆڤی کۆن و نوێدا گرتووە. من و تۆش دوای ئەوان سەر بە مرۆڤەکە و نەزەریەکەی ئەوانیش دادەگرین، قۆنتەراتیشمان نەگرتووە لەسەر ڕاست دەرچوونی نەزەریەکان. کەس دوژمن نییە بە ڕاست بوونی نەزەریەکان. بەڵام. نە مەرجە ڕاست بن نە ڕەوایشە چاوی خۆمان بە درۆ بخەینەوە لە ئاست هەڵەی ئەواندا. ئینسافیش قبوڵ ناکات مێژوو کەوڵ بکەین هەر بۆ ئەوەی کەوڵی نەزەریەکانی تێ وەرپێچین. من کە بە چاوی خۆم چۆنایەتی مامڵەتی خەڵق بە هەژار و دەوڵەمەندیەوە لەگەڵ یەکدیدا ببینم، ناچمەوە بۆ نەزەریە بزانم چ فەتوایەکم بۆ دەدا لەبارەی ئەو مامڵەتەوە چونکە گەر هەر ئەوە بڵێ کە من دیتومە دەبێتەوە تەحسیلی حاسڵ. بە تەماش نیم درۆی لێ بسەلمێنم. من دەگەڕێمەوە بۆ نەزەریە لەو شتانەدا کە خۆم دەیانزانم نەک بە نیازی فەتوا لێوەرگرتن بەڵکو بۆ حاڵی بوون لە ڕاستی و هەڵەیی نەزەریەکەی خۆی. نەزەریەکە خۆی. من واقیع دەگرم بە شایەت لە نەزەریە نەک نەزەریە دەگرم بە شایەد لە واقیع. ئەو کۆمەڵگایەی دەیناسم و لەگەڵیدا دەژیم و هەست بە نەبزی دەکەم پتر مەفهومە بەلامەوە لە نەزەریەی ناو کتێبان. هانابردنم بۆ نووسینی ناو کتێبان لەو شتانەدا دەبێ کە تێیان ناگەم وەیا نایانزانم و لای من مەوجود نین، خۆ ئەگەر لە سەهوێکیشی گێڕامەوە زۆری مەمنوون دەبم، بەڵام هەمیشە مەمنوونی ئەو واقیعەش دەبم کە سەهوی ناو کتێبانم پێ دەڵێ. وەها بووە لە دەعوای تەسویە کە موڵکایەتی زەوی ساغ دەکاتەوە لە دێیەکدا کە عومری خانووەکانی لە 60 ساڵ پتر بووە. بارستی گوفکەکانی لە بەرزایی خانووەکانی هەڵکشاوتر بووە، درەختی چەمەکانی چەندین جار چەمبڕ کراوە. دیمەنی جۆگە و شەلەگە و مەزارەکانی یا مەزراکانی دەیان ساڵی ڕانواندووە، ئا لەو دێیەدا بابای دادپرس داوای موستەمسەکاتی لە خاوەن زەوی کردووە بۆ ئیسپاتی تەسەڕوفی لەو زەویانەدا. بەو پێیە دوو کیلۆمەتری چوارگۆشەیی لە کێڵگە و کۆنە خانوو و گوفک و جۆگە و چەم و بەراو و شیناوەرد و گەنم و جۆ بەلای ئەو دادپرسەوە نرخی یەک پارچە کاغەزی نووسراوی نەبووە کە دەشێ بە دە دینار بەرتیل ساز بدرێ. بەلای منەوە موستەمسەکات بەهێز موستەمسەکات هێزە بۆ واقیع نەک خالقی واقیع. کە موستەمسەکاتیش نەبوو پەکی لەسەر ناکەوێ چونکە واقیعەکە هەیە، بایەخی موستەمسەکیش لەوەدا دەبێ کە لەگەڵ واقیعدا بگونجێ. نەزەریە بریتییە لەو موستەمسەکەی دادپرس داوای دەکا لە ئاست چۆنایەتی و چەندایەتی زەوی بە بەراو و پشتاو و پاوانیەوە. جا ئەگەر موستەمسەکەکە بە سەهو چوو بوو لە زۆری و کەمی ئەو چۆنایەتیە و چەندایەتیەدا نابێ خەریکی گونجاندنی زەویەکە ببین لەگەڵ ئەو هەڵەیە. بە پێچەوانە دەبێ هەڵەکە ڕاست بکەینەوە بە پێی داخوازی واقعی دێیەکە. خۆ ئەگەر هەڵەکە ڕاستکردنەوەی هەڵنەگرت دەبێ موستەمسەکەکە بسووتێنین. نەزەریە و موستەمسەک جۆرێکن لە ژوورخان، ڕووبەنا، شەرەف لەوەدا وەردەگرن کە بە دروستی وێنەی ژێرخان، ژێربەنا بدەنەوە، دەنا دەبنە بوختانکەر و شایەدی درۆزن. ئاکامی ئەو نەزەریانەی 40 ساڵە گەنجی کورد بە خۆیانەوە خەریک دەکەن شتێک نییە پێویست بە کوتانەوە بکات. چارەڕەشیش بەوەدا شیرین نابێ کە لە ژوورخانی نەزەریانەوە ببارێت. جارێکی دیکەش با بگەڕێمەوە بۆ نامەکەی مامۆستا ئەمیر لەو چەند دێڕە ئامۆژناکەیدا کە داوامان لێدەکا ژێربەنا و ڕووبەنا، ژێرخان و ژوورخان تێکەڵ بە یەکدی نەکەین، ڕوومان بەرەو دەستوورێک دەکا دەمانگەیەنێتە ئاکامی ئەوتۆ کە مامۆستا ئەمیر نایەوێ لە خەون و خەیاڵیشدا بیانسەڵمێنێ. کە پێت بڵێم ماهیە و عەرزی مرۆڤەکە خۆی تێکەڵ مەکە، یەکسەر دەرەبەگ و جووتیار، پارەدار و کرێکار و داگیرکەر و داگیرکراو و عەبد و خاوەنەکەی هەموویان دەچنە ژێر یەک سەرەتاوە، چونکە ماهییەی هەموویان مرۆڤایەتییە، هەرچی پارە و موڵکداری و داگیرکردن و ئازادی و عەبدایەتی و ئەو جۆرە خەسڵەتانە هەیە هەموویان عەرزن و لە لاوە هاتوونەتە سەر مرۆڤەکەوە. بە تەواوی وەک کە مامۆستا ئەمیر دەیەوێ لێی بسەڵمێنین ماهییەی دەرەبەگایەتی کورد و فارس و ئینگلیز یەک چشتە و بەوە لە یەکتری ناترازێن کە عەرزی وەک ئاین و ئەدەب و هەژاری و سامانداری و داد و ستەم و پێشکەوتن و پاشکەوتن و دەسەڵات و ژێردەستی لە کوردەوە بۆ ئەڵمان دەگۆڕێن. بە پێی ئامۆژگاریەکەی کاک ئەمیر تۆ دەبێ چاو ببڕیتە ئەو ڕاستیە بنچینەییە گرنگەی کە کوێخا ڕەسووی وەسوێنەی پشدەر لە چەند پارچە زەوییەکدا چوار ڕەنجبەر دەچەوسێنێتەوە ئیتر بە خۆی و جەمەدانە شڕەکە و. خانووە وێرانەکە و بزنە گەڕەکە و دارسێوە کرمژنەکە و حەوشە گوفەکەکەیەوە لە ژێر سەرەناوی فیۆداڵدا دەبێتە هاوشانی خانەدانی بێرنادۆتی سوید بە خۆی و پۆپی ژیار و زانست و هونەری سەدەی بیستویەکەمیەوە نەک بیستەم. زۆرابی جوتیاری دەشتی هەریریش کە لەوەتەی سۆمەر و ئاکادەوە بە دوا کلکی گاڕەشدا گیانی خۆی تێکەڵ بە خەتە جووتی ناچاریەوە دەکات و ئێواران وەک دەستی کەر لە کونە بۆقڕێکی کێچاوی دووکەڵاوی بێ ڕایەخ و بێ خۆراک سەلار دەبێتەوە و لەگەڵ کامووسی مێردەزمە تێک دەئاڵێن. ئا ئەم زۆرابە هاوڕێ و هاوچین و هاوچارەنووسی هانزی لێخوڕی تراکتۆری دەوری مۆنیخە کە دوای بەسەرچوونی فەرمانی ڕۆژانەی بە سواری ئۆتۆمبیلی خۆی دەچێتە هۆڵی مەستی و دڵداری و گۆرانی و دانس چونکە ماهیەی هەردوویان ڕەنجبەری و کرێگرتەییە لەوە بەولاوە کونە بۆ قڕ و تەلار و هەژاری و تێری و پرزۆڵی و پۆشتەیی و سەرانگوێلک و هۆڵی دانس هەموویان عەرزن و بایی سەری دەرزی ئەم دوو هاوڕێیە بای سەری دەرزی ئەم دوو هاوڕێیە هاوچارەنووسە هاودوژمنە هاو نازانم چییە لە یەکدی جودا ناکاتەوە. تەنانەت ئەو ڕاستیەی کە هانز بێزیشی نایەت لەگەڵ ئاغاکەی زۆرابدا تۆقە بکا نەکا دەستکێشەکەی بگۆنێ، ئەویش ڕاستیەکی عەرزیە کار ناکاتە سەر جوداوازی چینایەتی نێوانیانەوە لەوەدا کە هانز چەوسێنراوە و خوێن مژراوە ئاغاکەی زۆرابیش خوێنمژ و چەوسێنەرەوەیە هەرچەند لەوانەیە کچی خۆیشی لە زۆرابی خوێنمژراو مارە بکا. ئەم یەکچوونکردنەی شتی لە یەکدی جودا لە ڕێی بەکارهێنانی تەعریف و سنووردانانەوە بۆ تێبردنی جوداوازییە لە سنووربەدەرەکانی نێوانیان، لەو ساڵانەدا زۆر بە چاپلووسی لە دەستووری یەکێک لە دەوڵەتەکانی ڕۆژهەڵاتدا بەکارهاتبوو کە لە مادەیەکیدا نووسرابوو، العمل شرف والحکم تکلیف وليس تشریفا. ڕاستیەکەی منیش بە دەست خۆم نەبوو یەکسەر بە لەهجەی نێو بازاڕی میللەتی ئەو دەوڵەتە گوتم، هاتی تەکلیف بەلاش تەشریف، تەکلیفم بۆ بهێنە تەشریفی پێ نابێ. ڕایەکەی مامۆستا ئەمیر کە دەنگدانەوەی بیروڕای مەدرەسەیەکی پان و بەرین و قووڵ و دوور و درێژی ئەم سەردەمەیە، لە لایەکەوە بە ناوی دۆزینەوەی بنەمای مادی دیاردە کۆمەڵایەتیەکان پەنجە لە ماهییە و ژێرخان گیر دەکات، هەر بۆ تاکە مەبەستی گرێدانی ژوورخان لە ژێرخان، گرێدانی عەرز لە ماهییە. تاکو کۆمەڵایەتی و مێژووزادەی ماددە بن نەک لە سەرچاوەیەکی ناماددی هەڵقوڵی بن. لە لایەکی دیکەشەوە هەموو جوداوازییەکانی نێوان ئەو عەرز و ژوورخانانە لە میللەتێکە بۆ میللەتێک کە تا ڕادەی بەرەواژبوون پشت لە یەکترن بێ بایەخ دەکا کە یەکسەر دەبێتە تێ بردنی پەیوەندی سەبەبی لە نێوان هۆ و ئاکام سەبەب و نەتیجە کە چی دەبوو دۆزینەوەی بنەما ماهیە ژێرخان ژێربەنا ڕاستەوخۆ بمانباتەوە بۆ ئەو عەرز ژوورخانەی ژوورخانانەی کە بە پێی ڕاگەیاندنی فەلسەفەکە لەو ژێرخانەوە سەریان هەڵداوە و دەبێ بە ناچاری خزمی ئەو بن دەنا ئەگەر ژوورخان بەند نەبێ بە ژێرخانەوە، عەرز بەند نەبێ بە ماهییەوە، کەس پەکی لەسەر ناسینەوەی ئەو ماهییەتە فیۆداڵە نەکەوتووە کە لە سەردەشت هێلکە بکات و لە تارانیش خەنە بفرۆشێت. بنەما و ماهییەتی فیۆدالیسم بە یەک ڕستەی دەپیتی. دەپیتی لێی دەبینەوە وەک کە مامۆستا ئەمیر لێی بۆوە بێ مامۆستاش دەیناسینەوە لەوەتەی ئادەمیزادیش هەیە ناسیویەتی دەمێنێتەوە ئەو ڕووبەنا ژوورخان عەرزەی لەسەر زەقایی و ڕەقایی فیۆدالیسمەوە هەوڵی داوە ئەویان بریتیە لە هەموو وجودی مرۆڤ بە خۆی و مێژوو و کۆمەڵایەتی و بڕوا و کفر و داد و ستەم و خوێندوویی و نەخوێندوویی و شەڕ و ئاشتی و برسێتی و تێری و ئەدەب و زانست و هونەر و کێشانەوەی شەرەف و نامووس و هەموو هەموو شتێکیەوە هەر لەو دەمەڕا کە لە منداڵدانی دایکیەوە بەر دەبێتەوە سەر خاک تا ئەو کاتەی دەچێتەوە منداڵدانی خاکی سامناک. ئینجا کە هەموو وجودی کوردی فیۆدال لەگەڵ هەموو وجودی ئینگلیزی فیۆدال هێندەی ڕەش و سپی پشت لە یەکتر بوون و هیچ ئاکارێکی کۆمەڵایەتیان و هیچ ڕێکارێکی ژیانیان و هیچ خوتخوتویەکی. هیچ خوتوخوویەکی خەون و خەیاڵیشیان کەم و زۆر لە ئاشنای یەکدی نەبوون، چ کارێکمان بە قەپێلکی بەتاڵ و حەتاڵی فیۆداڵ دەمێنێ کە هێندەی کەڵەشێری ئێواران لە بەڵێنی ڕۆژئاوا و لە بەڵێنی ڕۆژ و تاو درۆزن بێ. زاراوەی ئەوتۆیی ئەگەر خەڵق بۆی نەبێ بەو دەروێشەی جندۆکەی نەدیتراوی شێخەکەی دەسەڵمێنێ کاریگەرایەتی پێوە نامینێ. گوێنەدان بە جوداوازی لە حەدبەدەری نێوان ژوورخانی دوو وڵات، دوو وڵاتی ڕواڵەت فیۆداڵ، یەکسەر و سەرلەبەر دەمانکات بەو نوێژکەرەی کە لە حیسابی خۆیدا ماهییەی نوێژ و دەستنوێژ بەوە ناگۆڕێ ئایا لە بیابانێکدا تەیەموم دەکات وەیا لە قەراغ کانییەک و ژێر سێبەری درەختی میوەدار و بێنخۆشدا بە ئاوی ڕوون و دەستنوێژ دەشوات. هەمووی هەر نوێژ و دەستنوێژ ڕوو لە خوا کردن و بەرەو بەهەشت بوونەوەیە. سەیریش لەوەدایە دەبوو تیۆری مادی پتر لە باوەڕی نوێژکەر پێداگرێت لەسەر ئاو و درەخت و میوە، چونکە لە باوەڕی ئەودا کە مادییە ئەمانە بەهەشتەکەن. ئینجا ماوە بڵێم بابای نوێژکەر جارێکی دیکەش لە جوغزی باوەڕی خۆیدا بابای مادی جێ دەهێڵێتەوە بەوەدا کە ئاوی چنگکەوت، تەیەموم، بەتاڵ دەبێ. کەچی فیۆدالیزمی کوردی کە وەک بەردی ڕەق تۆزی لێ هەڵناسێ تەیەمومی پێ بکرێ. لەتەک هیچ فیۆدالیزمێکی پێشکەوتووی ئەم جیهانەدا بەتاڵ نابێتەوە، ڕوتبەیە بەسەر شانی کوردا دووراوە. ئەی مامۆستا ئەمیر، ئەی خوێنەری کورد، ئەی تێکڕای ڕۆشنبیران. کە قسە لە ماهیەوە عەرز بکەین و بایەخ بەو جودا کردنەوەیە بدەین، دەبێ هەر بە پێی ئەو لێکدانەوەیەی مامۆستا ئەمیر بۆی چووە، لە سەرەتای هەموو بایەخ پێدانێکدا بڵێین کە دوو ماهیە هاوچوون بوون، عەرزی هاوچوون بەرهەم دەهێنن. هەر لەم بەدیهییە سەرەتاییەوە دەبێ بڵێین جودابوونی عەرز جودابوونی ماهیە بە ئیسپات دەگەیەنێ. لێکدانەوەی مادی کە دێت و ژوورخان لە قۆناغی مێژوویی و هۆی بەرهەمێنان گرێ دەدات ناتوانێ نە بە ئاسانی و نە بە زەحمەت خۆی بدزێتەوە لە یەکدی نەچوونی ئەو ژوورخانانەی کە گۆیا لەسەر بنەمای گاڕەش و گاسن و زەوی و باران و دانەوێڵە و چەوساندنەوەی جووتیار هەڵدەدەن هەروەک لە کەس ناسەڵمێ بڵێ گەنمم چاند و ماشی لێ ڕوا وەیا فڵانم فێری ئاشەوانی کرد و بوو بە مەلا. لەو باوەڕە مادیەی کە مامۆستا ئەمیر کردوویە بە ڕوانگەی مێژوو و کۆمەڵایەتی هیچ یەکێک لە سەرچاوە و دەستوورەکانی ناتوانێ ئاکامی لە یەکدی جودا بگێڕێتەوە بۆ بنەمای هاوچوون. نەتوانینەکەشی یەکسەر لە بەستنەوەی کۆمەڵایەتی و مرۆڤایەتی بە بنەمای مادی مردوو ڕەق و تەقەوە هەڵدەدات. بە نموونە دەڵێم لەو باوەڕەدا کە دەوری گۆڕانی هۆی بەرهەم دەکرێتە ماکی گۆڕانی مێژوویی و کۆمەڵایەتی لە پێشەوە دەوری سەربەخۆ و کاریگەری مرۆڤەکەی کە دروستکەری هۆیەکەیە پەککەوتە دەکرێت و ڕیشی دەدرێتە دەست گاسن و تۆڕ و ئێستر و نازانم چی. هەر دەڵێی ڕاوکەرەکە عەبدی ڕێویەکەیە قەسابەکەش بەردەستی مەڕ و بزنەکە. هیچ شیکردنەوەیەکی فەلسەفی وە یا زانستی ناتوانێ تەفسیری مێژوو و کۆمەڵایەتی بکات ئەگەر دەوری یەکەم و هەرە گرنگ لەواندا نەداتەوە بە مرۆڤەکە خۆی کە هەر خۆی خاوەن خالقی هەردووکیانە. دەمێ مێژوو لە گاڕەش و داسن و خەڕگ بستێنینەوە و بە گاڕەش و گازەردییەوە بیدەین بە مرۆڤ ئینجا تێی دەگەین. لە بیروباوەڕی مندا کە تا ڕادەیەک لە دەرنەچوونی تەحلیلی مادییەوە زنەی کردووە، ئەم جیهانەی تییدا دەژین و بەسەر دەچین، وردە وردە پتری لێ حاڵی دەبین. سەرلەبەری دابەش دەبێ بە سێ کەرتی گردەبڕی لە یەکدی جودا. یەکەم، جیهانی ماددەی مردوو واتە سروشت بە خۆی و دەستوورە ئەزەلی و ئەبەدیە نەگۆڕاوەکانی کە لەوێدا زانینی ڕووداو بەند دەبێ بە زانینی ئەو عامیلانەی تێیدا بەشدار دەبن چونکە هیچ یەکێک لەو عامیلانە نە دەزانێ تووڕە بێت و نە دەزانێ بیەوێت و نەیەوێت و نە لە دەستی دێ خۆگیری وەیا پەڵە بکات وەیا پەلە بکات. هەموویان ئەمری واقیعن و بە شێوەیەکی ئالەتی بێ گۆڕان و بێ هەڵە و بێ هەست و بێ زانین و بێ خوایشت کار دەکەن یا ناکەن تەحلیلی مادی تەنها بۆ ئەم جیهانە مادیە بێ گیان و بێ خوایشتە دەست دەدات کە هیچ کەلەبەری تێدا ناهێڵێتەوە و ئاکامی پێشەکیەکانی لە سەرەتاوە ڕوونە. لەو جیهانەدا عەرزبەندە بە ماهیە وەک ئەوەی کە ماهیەتی H2O. هەمیشە یەک جۆر عەرز بە دەستەوە دەدا چ لە کوردستان و چ لە ژاپۆنستان و چ لە فەرەنگستان بێ هەر کەسێک و هەر نەزەریەیەک بێوێ پەراوێزی شیکردنەوەی ماددی پان بکاتەوە تا باوەش بە غەیری ماددەی مردوودا بگرێت، شەڕ بە واقیع دەفرۆشێ و دەیەوێ بە زۆرەملێ زیندوو و مردوو، هۆشدار و بێهۆش یەکسان بکا. دووهەم جیهانی گیانەوەر، حەیەوان، دواتر بە کزی ڕووەک، کە لەوێدا بایی نوێبوونی کاریگەری گیان، زیندوێتی، لە چاو کاریگەری ماددەی مردوو تەفاوت لە عەڕزەکانی یەک ماهییەتی زیندوێتی پەیدا دەبێ، بەڵام تەفاوتێکی ئەوتۆیە لە پلە سەرەتاکانی گیانلەبەریدا ڕەنگە بە ئاستەم هەستی پێ بکرێ، لزومیش نابینم لێرەدا جوداوازی نێوان ڕووەک و زیندەوەر باس بکەم، چونکە پەکی لەسەر نەکەوتووە. سێهەم جیهانی هۆش لەبەر کە بریتییە لە مرۆڤ، کاریگەری مرۆڤایەتی بە تەواوی و لە هەموو ڕوویەکەوە جودایە لە جیهانی ماددە و گیانەوەر. چونکە ئەو خاسیەتانەی مرۆڤیان پێ دەناسرێنەوە کەم و زۆر نە بە ونی و نە بە ئاشکرایی لە هیچ بوونەوەرێکدا وجودی نییە. کۆمەڵایەتی و مێژوو بە هەموو سەروبەرێکیانەوە تایبەتی مرۆڤن کە دەچێتەوە بۆ پێداویستی هۆش و زات. لەو دەمەوە کە کاریگەری هۆش و زات هاتە کایەوە، هەر چونکە ئالیەتی گیانلەبەرایەتی و حەتمیەتی بوونەوەری ماددەی مردوو لە هۆش و زاتدا نییە، جوداوازی عەرزەکانی مرۆڤایەتی دەستی کرد بە نماکردن تا ئەو ڕادەی کە شیا سەرلەبەری ژوورخانی ئوستورالیای کۆن لە هی میسری کۆن هێندە جودا بێ یەکدی نەگرنەوە. ئەو کەسانەی دێن قۆناغی مێژوویی دەدەنەوە بە هۆی بەرهەمهێنان و لە مرۆڤی دەستێننەوە لە ڕاستیدا ماددەی مردوو دەبەنە جێگەی مرۆڤ و مرۆڤەکەش دەچێتە جێگەی ئەو ماسیەی بە تۆڕ و قولاب ڕاو دەکرێ چونکە مڕۆڤەکەش چونکە مرۆڤەکەش لەو تەرزە شیکردنەوەیەدا مەحکومی تۆڕ و قولابەکەیە. ئینجا مەحکومی ماسیەکەشە بەرنامەی ناچاربوونی بۆ ڕاوکردنی ماسی بە نیازی خۆژیاندن. پێشخستنی دەوری مرۆڤایەتی لە شیکردنەوەی کۆمەڵایەتی و مێژووییدا جگە لەوەی کە تاکە ڕێگەی بەرەو ڕاستییە لە تەجرەبەشدا دەردەکەوێ کە ئیمکان نییە بێ ئەو پێشخستنە تەعلیلی ڕووداوەکانی مێژوو و کۆمەڵایەتی لە هیچ کوێرە ڕێگایەکەوە بکرێ. قوتکردنەوەی ژێرخانی ماددەی مردوو بۆ تەعلیلی جوورخانی هەزارچەشنەی کۆمەڵایەتی و تاکایەتی لە یەکەم هەنگاودا پەکی دەکەوێ کە بێین و بەراورد لە نێوان دوو برای داک و بابیدا بکەین. هەردووکیان لە تاکە یەک ژێرخاندا دەژین و بە خۆراک و پۆشاک و ڕۆژانە و خوێندن و نەریت و ئاینەوە کەچی لەبەر هۆیەکی لاوەکی کەوا ڕەنگە لە چاو ئەو ژێرخانەدا یەک چەشنەدا بێ لەو ژێرخانە یەک چەشنەدا بێ بایەخ وەیا کەم بایەخیش بێ برایەکیان نێگەتیڤ بێت و ئەوی دیکەیان پۆزەتیڤ بێت. تۆ بێنە دوو کەڵەشێر لە جێگەی ئەو برایانە دابنێ بێ گومان ئەگەر لە یەک تۆو کەوتبێتەوە زۆر لە یەکدی دەچن. بە هەمەحاڵ ئەگەر بۆ تاقیکردنەوەی هاوچوونیان کەڵەشێرەکان لە نێوان دوو براکە و دوو پەرداخ ئاودا دابنێیت بەلای پەرداخەکاندا دەچنەوە چونکە ماکی هۆش و زات کە بنەمای تەفاوتی عەرزە نە لە کەڵەشێر و نە لە ئاودا پەیدا نییە. فیۆدالیسەکەی کە مامۆستا ئەمیر دایدەنێ بە ماهییە ئەویش بۆ خۆی تەفسیری لە یەکنەچوونی عەرزەکانی لە میللەتێکەوە بۆ میللەتێک ناکا هەتا مرۆڤەکەی تێدا نەکەیتە یەکەم کاریگەر و ڕابەر. ئاو و خاک لە وڵاتێکەوە بۆ وڵاتێک بنەمای هاوچەشنن بەڵام ئەو کۆمەڵایەتیەی کە جۆری مڵکایەتی ئاو و خاک و گا و گاسن قەرار دەدا قەراردادە دەکات خۆی دەبێتە ماهییەی ئەو عەرزانەی کە لە ڕواڵەتی فیۆدالیزمەوە زەنە دەکەن. لێرەدا ئاشکرایە کە عامیلێک لەوانەی کۆمەڵایەتیەکە پێک دەهێنن مڵکایەتی ئاو و خاکە. کە بەشێکی دەچێتەوە بۆ ئاو و خاکەکە خۆی. بەڵام هەمیشە لە ئاکامی تەفاعولیان لەگەڵ مرۆڤایەتی کۆمەڵایەتیدا دەور دەبینن وەک هەموو ئەو کاریگەرە ماددی و نا ماددیە بێ ئەژمارانەی دیکەدا کە تێکڕایان لەگەڵ کۆمەڵایەتیدا تەفاعول دەکەن و دەبنە ماهیە. بارتەقای کورتهێنانی نەزەریەی مادی لە شیکردنەوە و تەعلیلی دیاردە کۆمەڵایەتیەکان، نەزەریەی شیکردنەوەی بەشەری کەمن لێرەدا لەسەری دەکەمەوە کە من لێرەدا لەسەری دەکەمەوە تەفسیری ڕاستینەی ئەو دیاردانە دەکاتە کاری بەدیهییە بێ ئەوەی ناچار بێ عەرز لە ماهیە بدزێتەوە وەیا بۆرە تەئویل بهێنێتەوە بۆ لەیەکنەچوونی ئەو عەرزانەی کە بە پێی فکری مادی لە بنەمای مادی. یەکچوونەوە هەڵدەستن. هەر وەک لە ڕێی تەفسیری بەشەرییەوە دەتوانین تێبگەین بۆچی دوو برا و دوو خوشک کە لە یەک شوێن و دەوروبەر و بنەمای مادیدا دەژین تا ڕاددەی بەرەواژ بوون لە یەکدی جودا بن. هەرواش دەتوانین تێبگەین بۆچی دوو میللەتی یەک قۆناخی مێژوویی تا ڕاددەی بەرەواژ بوون لە یەکدی جودا بن. ئێمە کە مرۆڤ و کۆمەڵایەتیمان کرد بە بنەمای قۆناغی مێژوویی و دیاردەی فیۆدالیزم و کاپیتالیزممان خستەوە جێگەی ڕەوای خۆیان لە نێوان دەیان و سەدان کاریگەری پێکهێنەری سەرلەبەری کۆمەڵایەتیەکەدا هیچ سەیرمان نایەتەوە لەوەی ژوورخانی ژاپۆنی سەرمایەدار جودا بێ لە ژوورخانی ئەڵەمانیای سەرمایەدار چونکە کۆمەڵایەتی هەر یەکێک لەو دوو وڵاتە بە بڕیاری مێژوو بە پێی ئەو ڕاستیە مادی و نامادیانەی لە دێرینەوە خەریکن قەوارە بۆ میللەتەکانیان دادەڕێژن ماهیەی جودایان لێ پێک دەهێنن کە ماهیەتی جودا بوو ژوورخان بە ناچاری جودا دەبێ. بێگومان ئەگەر ڕێکەوت وەها بوو کە دوو میللەت ماک و بنەماکانی کۆمەڵایەتیان لە یەکدی نزیک بوون ژوورخانیشیان لە یەکدی نزیک دەبێ تەنانەت هیچ سەیر لەوەدا نابێ کە دوو میللەتی خاوەن دوو ڕژێمی ئابووری لە یەکدی جودا وەک فیۆداڵ و بۆرژوا بە هەمان هاوچوون بوونی مەعنەویاتیان لە یەکچوونی شێوازی گوزەرانیان و داب و دەستوور و نەریتیان و گەلێک باری ماددی و ناماددی دیکەی ژیانیانەوە سەرلەبەری ژوورخانیان خزمی یەکدی بێت، چونکە ئابووری نە خۆی لە خۆیدا دوور لە خوایشت و قەناعەتی مرۆڤ نەخشەی کۆمەڵایەتی ڕەنگڕێژ دەکا نە مرۆڤیش قوڕە چەورەیە بە دەست ئابووری و دەوروبەر خێرا بە خێرا پێستی دوێنێ داڕنێ و گورج ی نوێ لەبەر بکات. کاسێتی دووەم لە پەرتووکی بۆ ئەمیری حەسەنپوور لە هەرکوێیەک بێت لە نووسینی مەسعوود محەمەد دیوی یەکەم. گۆڕانی ڕژێمی ئابووری یا لە نوختەی تەنگەتاوی، Critical Point، دا بە شۆڕش دەبێ وە یا بە جۆرێکی لەسەرەخۆ بێ هەڵپە و کڵپە دەبێ. ئەوەی لە شۆڕشدا دەرحاڵ دەگۆڕێ دەسەڵاتی سیاسییە. هەرچی خڵتەی کۆمەڵایەتیی ڕۆژگارانی بەر لە شۆڕش هەیە، بە جۆرێکی بەهێزتر لەوەی پێی بڵێن میراتی، بۆ کۆمەڵگەی دوای شۆڕش سەرەوژێر دەبێتەوە. خۆ ئەوەی پێی دەگوترێ عەقیدە بە کوتەک نەبێ تێناچێ. وەها دەبێ کوتەکیش چاری عەقیدە ناکات مەگەر لە ماوەیەکی دوور و درێژی ئەوتۆدا کە بە بەریەوە هەبێ هەموو شتێک بگۆڕێ و لەناو بچێ. سەرنج ڕاگرە دەبینیت هیچ ژوورخانێکی سەر بە ئابووری و ڕامیاری و ماددە بە تێکڕایی دەیەکی عومری ئەو ژوورخانە غەیبیەی نابێ کە بە لای فیکری ماددیەوە لە بۆشایی ڕاوەستاوە. هەر چونکە عەقیدە بەرهەمێکی دەروونی مرۆڤە، دەروونیش باری سیاسی و ئابووری نییە ڕاستەوخۆ بەند بێ بە دەرەوەی وجوودی مرۆڤ. ڕاستیەکەی باوەڕی سیاسیش ئەگەر شێوەی غەیبی و ئایینی وەرنەگرێ، مرۆڤ خۆی بە قوربان ناکات. لەو بارەدا کە گۆرانی لەو بارەدا کە گۆڕانی ڕژێم بێ شۆڕش ڕووبدات، گۆڕانی کۆمەڵگەی کۆن هەر بە قەدەر تەفاوتی هەستپێنەکراوی لەسەرەخۆی ساوایی و منداڵی و جحێڵی هەستی پێ دەکرێ، ئیتر دەشێ دیاردەی کۆمەڵایەتی ساڵانی 1700 و 1900 بەیەکەوە بژین. ئەوەی ڕاستیش بێ ئایینی بەر لە 2000 ساڵ لەگەڵ ئیلحادی سەردەم بەیەکەوە لە وڵاتێکدا هەڵدەکەن ئەگەر دەسەڵاتی سیاسی خەفایان نەکات. ئەمەش دیاردەیەکە لە هەموو ئەو وڵاتانەی ئازادیی بیروباوەڕیان تێدا پارێزراوە بەرچاو و بەرهەستە. بیرکردنەوەی مامۆستا ئەمیر لەو سەرچاوە فەلسەفییەوە هەڵدەستێ کە لە شیکردنەوەی گۆڕانی مێژوویی و ڕوخسانی کۆمەڵایەتیدا ڕوخساری کۆمەڵایەتیدا تەنها چاودەبڕێتە دەستەی دەسەڵاتداری سیاسی. ئایا زەویدارە یا پارەدارە فیۆدالە یاخود بۆرژوا بێ ئەوەی گوێبداتە پاشخانی هەزاران ساڵەی میراتی بە لایەنی مادی و مەعنەویەوە لە میللەتێکەوە بۆ یەکێکی دی کەچی بە زۆری ئەو پاشخانە دوور و درێژە کە دەفری وجودی مرۆڤە شەقڵی خۆی لە فیۆدالیزم و کاپیتالیزم دەدات و قاڵبیان بۆ ساز دەدا بەو جۆرەی کە لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تر نەیناسیتەوە. بە نموونە لەوانەیە دەسەڵاتی کاپیتالیزم لە وڵاتێکدا بە حوکمی عەسکەری ڕاهاتووە لە ئاکامدا بکێشێتەوە بۆ فاشیزم، کەچی لە سویددا بەرەو سۆشیالیزم بڕوات. لەوانەیە زەوی و پارە لە وڵاتێکدا هودنە لەگەڵ یەکدیدا ببەستن بێ ئەوەی دەستدرێژی لە ئازادی دادگا بکەن. لەوانەیشە لە وڵاتێکی دواکەوتوودا کە خەریکە بێنی ڕاپەڕینی سەردەم کۆن و نوێی تێدا بە خەبەر و بە شەڕ دێنێت، یەکگرتنی زەوی و پارە بەر لە هەموو شتێک بە گژ ئازادیی دادگادا بێتەوە. دوور مەبینە پاشخانی هەزاران ساڵەی تێکڕای مرۆڤ دەوڵەتێکی شیوعی ناچار بکات بەوەی مڵکداری لە فەلاح بسەڵمێنێ وەیا جغزی مڵکایەتی تاک فراوانتر بکا لەوەی فەلسەفەکەی دەیسەڵمێنێ. هەر ئەمەیشە بە چاوی خۆمان دەیبینین لە هەڵسوکەوتی تەجرەبەی کۆمۆنیزم کە لە تیژڕۆی هەوەڵ تەکانەکانی خۆی کەم دەکاتەوە بەرەو پوچاندنەوەی ڕاگەیاندن و بڕیارە یەکجارییەکەکانی لە بارەی بەسەرچوونی زەمانی مڵکایەتی بە تێکڕایی. ئێمە گەیشتینە ڕۆژێک دیتمان حزبی شیوعی بە هێزی وەک هی فەڕەنسا بڕیاری دا لەسەر پێویست نەبوونی دیکتاتۆرایەتی پرۆلیتاریا، ڕۆژانی دیکەش زۆرن لە پێشمان کەوا گەلێک بڕیاری لەوە بەهێزتر و بە جورئەتتر لە جیهانی شیوعی و ناشیوعیدا دەنگ بداتەوە. تۆ سەرنج بگرە لەوەدا کە چونکە بە ئەسڵ جوداکردنەوە و لەیەکدی دابڕینی یەکجارەکی و گردەبڕ لە نێوان چینەکان و قۆناغەکانی مێژوودا پتر کاری خەیاڵ بوون نەک واقیع، نەزەریەی مادی مێژوویی هەتا دێت تووشی ئاکامی ڕامیاری و ئابووری و کۆمەڵایەتی ئەوتۆ دێت کە ببڕای ببڕای لە پێشەکیەکانیدا جێگەیان بۆ نەکراوەتەوە. تومەزە ماهیەی مێژوو و کۆمەڵایەتی و ئادەمیزاد بە گشتی گەلێک پان و قووڵترە لە تەنکاوی قۆناخ و هۆی بەرهەمێنان کە هەردوویان بەندن بە چەندوچۆنی مرۆڤەکە و هێندێکن لە دونیای بەربەڕەڵای مرۆڤایەتی. بە نموونە لە کتێبەکەی لینین لە ژێر سەرەناوی دەوڵەت و شۆڕش دا دەخوێنیتەوە گۆیا لەگەڵ پەیدابوونی چەوساندنەوە چینی سەرووی کۆمەڵ بۆ تاکە مەبەستی بەردەوام کردنی چەوساندنەوەی چینی خواروو حکوومەتی دانا و دام و دەزگای پۆلیس و بەندیخانەی ڕێکخست ڕۆژێکیش کە لە ڕژێمی کۆمۆنیزمدا چەوساندنەوە بەسەردەچێت، ڕێکخراوی حکوومەت لەخۆوە دەپوێتەوە، چونکە هۆی بەردەوامبوونی نامێنێت. کەچی بە پێچەوانەی ڕاگەیاندنی ئەو بەڵێنە، هەرچونکە ڕایەکە تاکە یەک کۆڵەکەی چەوساندنەوەی داوەتە بەر ساباتی دەوڵەت، تا بتوانێ بە سەر پێیانەوە بوەستێ. جا ئەگەر بگوترێ ترسی دوژمنی دەرەکی و ڕەشەی ئیمپریالیزم جارێ ڕێ نادات قسەی لینین بێتە دی، لە دوو ڕووەوە ئەو پشتگیری لێکردنە بەتاڵ دەبێتەوە. ڕووی یەکەم ئەوەیە کەوا گەلێک لە دام و دەزگای حکوومەتی سۆڤیەت پەیوەندییان بە هەڕەشەی دەرەکییەوە نییە و ڕاستەوخۆ بە نیازی لغاو کردنی ناڕەزامەندی نێوان چینەکانی میللەت دێنە کایەوە. گوتم چینەکانی میللەت لێشی پەشیمان نیم. ڕووی دووەم ئەوەیە کەوا لەو دەوڵەتە پێشکەوتوانەی وەک سوید و دانیمارک و سویسرەدا کە لە ڕێی بێ هەرا و بێ کڵپە و و بەرەو پێش بوونەتەوە، دەسەڵاتی حکومەت هەتا بڵێی کزە و هەر دەڵێی ڕایەکەی لینین ڕووی لەوان بووە نەک دەوڵەتی مارکسی کە خەریکە هەموو میللەت تێیدا دەبێتە حکومەت. ئەو نەزەریەی مامۆستا ئەمیر بیروڕای لێوە هەڵدەهێنجێت، جگە لەوەی کە فیۆدالیزم لە جیاتی کۆمەڵایەتی مرۆڤایەتی دەکاتە ماهیە، دێت دوو دیاردەی کۆمەڵایەتی سەر بە ئابووری و پلەی گۆڕانی مێژوویی تێکەڵ بە یەکدی دەکات بەوەدا کە موڵکدار و فیۆداڵ بە یەک شت دادەنێت کەچی دوو شتی زۆر لە یەکدی جودان، هەرچەندە لە ناو توێژی فیۆدالیزمدا موڵکداری هەیە، چونکە دیارە بە عادەت فیۆداڵی بێ زەوی پەیدا نابێ. کە دەشڵێم بە عادەت لەو ڕووەوەیە کەوا دەبێ مرۆڤی شەڕانی و جەربەزەی بێ زەوی زاڵ دەبێ بەسەر کۆمەڵ و فیۆدالیشدا و هەموو سوودەکانی فیۆدالیزم بە بەر خۆی هەڵدەبڕێت و دەزگا و دەستەنداشی لەوە تێدەپەڕێ پێی بگوترێ جەردە. لە زۆر حاڵ و باری عەشیرەتگەریشدا برا گەورەیی و ئەمر و نەهی بە یەکێکی لێهاتوو و ڕەوا دەدیترێ و دەکرێ بە سەرۆک. کەچی هێندەی خەڵقی دیکە زەویوزاری نییە بەڵام هەستە و پیتاکی برا گەورەیی لە ئاواییەکە وەردەگرێ. ئەم تەرزە حاڵەتانەی لێبترازێ دەبێ فیۆداڵ مڵکدار بێ، بەڵام مڵکداری نافیۆداڵ کە دەکاتەوە نادەرەبەگ بە درێژایی ڕۆژگار لە کوردەواریدا بەرچاو بووە. خاوەنایەتی زەوی خۆی بە تەنها فیۆدالیزم نییە، لە گەلێک باردا چەوساندنەوەشی تێدا نییە، زۆر جارانیش بریتی بووە لە هەژاری ڕووت و ڕەچاڵ. لە هەژاری ڕووت و ڕەچاڵ. ئەو خاوەنایەتییەی لە کوردستان هەبووە بە دەگمەن نەبێ سەری نەناوە بە فیۆدالیزم چ لە ڕووی فرەوانی جوغزی موڵکایەتییەوە بێ و چ لە ڕووی دەسەڵاتی سەڵمێنراوی خاوەنەکەوە بێت و چ لە لایەن سەرچاوەبوونی موڵکایەتییەکەوە بێت بۆ یاسا و نەریت و ئەدەب و هونەر و ئەو جۆرە ئارایشتە نەرموشلکەی ژین و ژیار. تاک تاکێکی زەویداری کورد لە کوردستانی ئێران و تورکیادا مڵکایەتی و دەسەڵاتەکەی گەیشتۆتە ڕادەیەک پێی بگوترێ فیۆداڵ. ئەویش هەر لە ڕووی لایەنی مادی موڵک و دەسەڵاتەوە چونکە بارتەقای دواکەوتوویی کورد لە میللەتی دیکە فیۆداڵەکەشی دواکەوتوو بووە. نەبیستراوە و نەدیتراوە بنەماڵەیەکی فیۆداڵی کورد وە یا تێکڕای فیۆداڵەکان سەرچاوەی هونەرو ئەدەب و مۆسیقا و ڕەسم و دانس و ئەو جۆرە وردەکاریە ڕەنگین و نەخشینانە بووبن، بارستێکی بە پۆزی ڕووبەنا عەرز ژوورخان لە سەرچاوەی غەیری کوردەوە هەڵقوڵیوە. ئایین کە دایک و باوکی زۆربەی هەرەزۆری ئەدەب و زانستی پتر لە هەزارساڵەی دوایینی هەموو ڕۆژهەڵاتی نزیک و ناوەڕاست بووە لە قورئانەوە بەسەر ئەو کوردیشەوە داباریوە. یاسا و دەستووری دادگای ڕەسمی لە داگیرکەرەوە بۆ کورد هاتووە. هونەری وەک ڕەسم و کۆڵین و پەیکەرتراشی و مۆسیقاسازی لە کوردەواریدا لە حوکمی نەبووندا بووە. شیعری کوردی پێوەندیی نەسەبی بە ڕابردووی کوردەوە نەبووە، یەکسەر لە عەرەبی و فارسییەوە بە درەنگەوە بۆ ناو زمانی کوردی هاتووە. هونەرێکی خانەسازی واتە میعماری نەزاوە پێی بگوترێ ژوورخان، داب و دەستووری شەڕاخێوی و ڕاوەتانجی و ڕاوەبەراز کە گۆیا فیز و نازی دەرەبەگ دەیداتەوە لە تەک سوارێنی و ڕاو و ڕەزمی دەرەبەگی ئەوروپادا شەرمە نەک سامانی کەلەپووری. ئیتر بڵێم چی، واوەی شێوەیەک. واوەی شێوەی پۆشاک و جۆری خۆراک کە هەر بە قەدەر پێستی لەش و جەرگ و دڵی ناوهەناو قەرزداری شتێکە پێی بگوترێ هونەر. کەمتاکورتێکی فۆلکلۆرمان هەیە کەوا پێوەندیی نە بە ئابووری و نە بە فیۆداڵ و نە بە پارە و نە بە هیچ سەرچاوەیەکی قەراردادەی دەستنیشانەوە نەبووە و لە سەلیقەی هەستی زگماکی خاوەنەکەیەوە ڕوخسارێکی کۆمەڵایەتی کەم ڕەنگی بزڕکاوی داوەتەوە بە پێی دەسەڵاتی تەعبیری شەخسەکە خۆیەوە کەوا ڕەنگە جارێکیان بە گژ زوڵمدا هاتبێتەوە و جارێکی دیکەش بێدەسەڵاتی شکاندبێتەوە. جاری سێیەمیش بە بەژن و باڵای چاوکاڵی گوێ بە گواریدا هەڵگوتبێ وەیا لە مەجلسی خواپێداو و هەژاراندا بە پێی هەڵکەوت کۆڕی شین و شایی جۆشاندبێ. لە ڕووی بەگژداچوونەوەی زوڵم ئەو بەشە فۆلکلۆرەی ڕووبەڕووی زوڵم بۆتەوە یەکجار کەمە لە چاو ئەو بەشەی خەریکی تەڕدەماغی بووە هەر نەبێ لەبەر دوو هۆی گرنگ. یەکەم، ئەگەر بۆ بۆ لاوەنانی دەمەتەقە بسەڵمێنین کەوا بابای شایەر و بەیتبێژ و گۆرانیچڕ دژی دەرەبەگ و دەسەڵاتدار بووە دەبێ بیسەڵمێنین بەشی زۆری داهاتی ئەو تاقمانە لە شایی و دانیشتنی شەوانە و ڕاو و شەڕاخێوی دەرەبەگ و دەسەڵاتدارەوە دەچووە کیسەیانەوە. ئیتر چۆن دەبێ مرۆڤ چاوەنۆڕی پاداش بێ لە بری جنێو پێدان؟ ئینجا دەمێنێتەوە بڵێم کە بابای فەلاح و ڕەنجبەر و خوارووی کۆمەڵ بە تێکڕایی لە سەر مافی خوراوی خۆی لەگەڵ زۆردار بە شەڕ نێت چ ڕەوای حەقە داوا لە گۆرانیبێژ و زوڕنا ئەنگێو و بەستەهۆن بکەین لە جیاتی ئەوان بە پاڵەوان پفی نانی خۆیان ببڕن. سێهەم، کۆمەڵ بە تێکڕایی لەو بارانەی گۆرانی و بەیت و بەستە و حەیران و لاوکی تێدا گوتراوە و یا بەزم و شایی تێدا گیراوە، مەبەستی تەڕدەماغی و خۆشگوزەرانی و کەیف و گەپ بووە نەک چاو سوورکردنەوە لە دەوڵەمەند و یا لە هەژار. بۆیەیە بە زۆری گوێی شل کردووە بۆ قسەی نەرمونیان و بن بزێوکە. تا ئێستاکەش خەڵقەکە. لەو بارانەدا هەر وەهایە دەشبێ هەر وابێ. بە گژداچوونەوەی زوڵم و شکاندنەوەی فیز و ناز و سەرشکێن کردنی لە حەد دەرچوون و باسی تەماع و زەرەر و قازانج لەو بەشە فۆلکلۆرەدا دێت کە پێی دەڵێن پەندی پێشینان. چونکە لەوێدا تەڕدەماغی مەبەست نییە. لە پەندیشدا چەخماخە و تێکهاویشتنی کۆمەڵایەتی هەر بایی ئەوەی لە واقیعدا هەبووە ڕەنگ دەداتەوە کە ئیتر نابێ بە تەما بین پەندی کۆمەڵێکی دواکەوتووی دەستەوەژنۆی وەکوو کورد گەرمایی خەباتێک بداتەوە کە نەبووە وە یا بە زاری چینێک بدوێ کە سەربەخۆ نەدواوە. ئەو واقیعەی لەنگەری لەسەر چاکە و خراپە و جوانی و دزێوی و ڕەوایی و ناڕەوایی و تەواوی و ناتەواوی و زۆر شتی بێ لایەنیش بەستبێ، دەبێ پەندێکمان پێ ببەخشێ کەوا کەم و زۆر لەنگەری لەسەر ئەو بنەمایانە بەستبێ. هەرچەند دەشێ بابەتی وشە کە پەندیش هەر وشەیە، بە پێی مەیلی ئاخێوەر وەیا هەستی دەنووری دەروونی، سنووری مەیدانە جوداکانی واقع ببەزێنێ و پتر لە هەڵکەوتی کۆمەڵایەتی بە لای چاکە وەیا خراپە، جوانی وەیا دزێوی، ئازایی وەیا ترسنۆکیدا بڕوات. چونکە وشە بێ ئەرکە و چ مەسرەفیشی تێ ناچێ، لەمپەری مادیشی نایەتە بەر بیوەستێنێ. خوڵاسە بەشێکی زێدە بەرچاوی ژوورخانی کورد لە ژێرخانی کوردەوە سەری نەکردووە چ جایی ئەوەی لە تاکەماکی فیۆداڵیزمەوە هەڵسابێت. خۆ ئەگەر بگەڕێینەوە بۆ بەر لە 1300 ساڵ کە ئیسلامەتی تێدا لە ناو کورد بڵاو بۆوە دەبینین لە ماوەی چەند ساڵێکدا سەرلەبەری ژوورخانی کوردی لە زەردەشتیەوە بۆ ئیسلام گۆڕا. هەرچی ژێرخانی مادی کوردیش هەیە وەک زەوی و گاڕەش و میشار و پێمەڕە و ڕەز و پاوان و چنین و تەنین، هەر ئەوە مایەوە کە لە دێڕینەوە کە لە دێرینەوە بۆی مابۆوە. کە ئیتر قسە لەوەدا نەما بڵێین وەک مامۆستا ئەمیر دەڵێ دەشێ عەرز لە کۆمەڵێکەوە بۆ کۆمەڵێک جوداوازی هەبێ. چونکە لەم حاڵەتەدا ژوورخانەکە پێوەندی نەک هەر بە ژێرخانی کوردەوە بەڵکوو بە کوردەکە خۆشیەوە نەبووە. ئینجا گەر بابایەکی مادی بێت و بڵێ ئیسلامەتی هەرچەندە پێوەندی بە ژێرخانی مادی کوردەوە نەبوو، هەر نەبێ لە نێو عەرەبدا ئەو ژێرخانەی هەبوو کە هەر دەکاتەوە پێوەندی سەبەبی نێوان ژێرخان و ژوورخان. پێ دەڵێمەوە بەشی هەرە زۆری باوەڕی ئیسلامەتی درێژەکێشانی ئاینە ئاسمانیەکانی بەر لە خۆیەتی بەو پێیە ئەگەر تەعبیری مادی بخوازینەوە دەبێ بڵێین ئیسلامەتی بۆ عەرەب ژوورخانی ژوورخانێکی بێگانەیە، ئیتر با خوێنەر لێک بداتەوە چۆن شیا لە کوردەواریدا ژوورخانی ژوورخانی ژوورخان باڵ بەسەر ژێرخانی کوردیدا بکێشێت و زۆر بە سەیری. زۆر بە سەیری تەقڵە بە واقع لێ بدات و ئیسلامەتیەکە ببێتەوە سەرچاوەی گۆڕانی ژێرخانی کوردی. تەنانەت لە ڕووپەڕەی فیۆدالیزم و موڵکایەتیدا دەستووراتی دابەشکردن و بە میراتگرتن کە لە قورئانەوە بەسەر مەسەلەکەدا دابەزی، گۆڕانێکی بنجی خستە جۆری کەربوونی مڵکایەتی و بە میراتگرتن. دەتوانم بڵێم دیاردەی هەڵدانی هەندێ لە بنەماڵەی کورد بە ناوی ئافرەت ئاکامی ئەو پشکە میراتەیە کە ئیسلام بۆ ئافرەتی داناوە، زۆر جارانیش بە گردی کەوتۆتە دەستیەوە. لێرەدا پێویستە دەستوراتی میراتی زەردەشتی و ئیسلام بەراورد بکرێ. بگەڕێینەوە بۆ زەویداری و دەرەبەگایەتی. وەک وتم کورد بە دەگمەن نەبێ دەرەبەگی نەبووە، بەڵام لە بەدیهیە ئاشکراترە کە خاوەن زەوی هەبووە. خاوەنایەتی لە هەموو ئەو شتانەی دەشێ مەملوک بن فەرمانی ژیان و گوزەرانە بەر لەوەی شەقڵی قۆناغی مێژوویی و فەرمانی هۆی بەرهەم بێت. هەر چونکە شەقڵی قۆناغیش نییە بۆیەیە جۆری مڵکایەتی شتان هەزاران ساڵ بەردەوام دەبێ و چەندین قۆناغان دەپێچێتەوە. لە 6000 ساڵ پترەوە مرۆڤ خاوەن زەوی بووە و ئێستاش کە گەیشتە پلەی سۆشیالیزم خاوەنایەتییەکە بەردەوامە. وا دەزارم وا دەزانم مەگەر لێگەڕێین لە پلەی کۆمۆنیزم و بەولاتریشەوە بەردەوام دەبێ و سوودیش دەبەخشێ، بەو لای سوودەوەش بۆ خاوەنەکەی دەبێتە مایەی بەخۆدا ڕاپەڕموون و باوەڕ بەخۆ کردن. ئینجا باشترین هەستی مەفتەن پەروەری دەکات. لەعنەت کردن لە زەویداری بەهۆی دزێو کردنیەوە لە ژێر سەرەناوی فیۆدالیزمدا وەک لەعنەت کردنە لەو تەمەنەی مرۆڤی نێرینە تێیدا مووی ڕیش و سمێڵی لێ دەڕوێت و مووەکەش هەتا مردن بە دم و شەویلیەوە دەمێنێت. هەروەک مرۆڤی بێ دەست و قاچ نەدیتراوە، هەروەهاش مێژووی بێ موڵکایەتی نەبووە و نەدەبێت. تەنانەت عەبدایەتی کە دزێوترین جۆری موڵکایەتییە دیاردەیەکی ناچاری بووە لە مێژوودا، هەرچەند دەیەکی موڵکایەتی شت حەتمی نەبووە کە دەزانین لە هەموو میللەتێکدا عەبدایەتی دیاری نەداوە. مڵکایەتی بە واتای فراوانی لەو قۆناغەشدا هەبووە کە پێی دەڵێن قۆناغی شیوعییەتی سەرەتایی چونکە هاوبەشایەتی ئەو قۆناغە لەو شتانەی مرۆڤی پێ ژیاوە لە سنووری بەرتەسکی خێزاندا بووە نەک هەموو ئادەمیزاد وەیا هەموو قەبیلە. خێزان و خێزانیش لەسەریان بەشەڕ هاتوون و تا ئێستاش جۆرێک هاوبەشی لە سنووری خێزاندا هەر هەیە. لەو جوغزە زێدە تەسکەی هاوبەشایەتی خێزانیشدا، مڵکایەتی سەربەخۆ لە پۆشاک هەبووە، هەر نەبێ لەبەرئەوەی پۆشاکی ئافرەت لە هی پیاو جودا بووە وەیا هی منداڵ بۆ گەورەی دەست نەداوە. تەنانەت مرۆڤ کە کەوتە سەرباری کێڵان و ئاژەڵ بەخێوکردنیش مڵکداری خێزان فەرمانڕەوا بوو. شێوەی ئەم هاوبەشایەتیەی خێزان لە بژێو و مڵکایەتیدا گەلێک دوای شیوعیەتی سەرەتایی بەردەوام بوو، چونکە خێزان خۆی بۆ ماوەی هەزاران ساڵ خشتی دیواری کۆمەڵایەتی بووە، ئەندامەکانی لە باوک و دایک و خوشک و برا و بووک هاوبەشی خۆشی و ناخۆشی خێزان بوون و هەریەکەیان لەلای خۆیەوە بە فەرمانی بەرژەوەندی موشتەرەک خەریکی سوودی خێزان و ڕەواندنەوەی تەگەرەکانی بووە. تەنانەت بووکی لە لاوە هاتوو پتر لە کیژی شووکردوو هاوبەشی بژێوی خێزان بووە. بێگومان لەو ناوەشدا باوکایەتی وەیا هێزی نێرینە جۆرە قسە ڕۆیشتنێک و چاو سوورکردنەوەیەکی بۆ خۆی ڕەچاو کردووە. کە دەشبوو هەر وەها بێت چونکە دەبینین لە باری ئێستاکەی کۆمەڵایەتی و ڕامیاری و ئابووری و ئاینیشدا قسە ڕۆیشتوو و چاو سوورکەرەوە هەر هەیە. مەیلە و بەدرەنگەوە لە چاو عومری پلەی شیوعییەتی سەرەتایی مافی تاکی دەسەڵاتدار لە نێوان ئەندامانی یەک خێزان خۆی سەپاند بەو جۆرەی پێی بگوترێ موڵکایەتی تاک. بەڵام دەبێ بزانین ئەوساش ئەندامانی خێزان دووچاری مەغدوریەت نەبوون وەک کە لە ڕواڵەتدا هاوبەشێتییان تێکچوو، تێچوو، چونکە ئەو سوودەی پێشوو کە لە بەروبوومی خێزان پێیان دەگەیشت لێی کەم نەبۆوە. هەر لە منداڵییەوە هەتا تەمەنی ژنهێنان و شووکردن پتریان لەو پشکە وەردەگرت کە ئەگەر لە سەرەتاوە بەسەریاندا دابەش کرابایە پێیان دەگەیشت. دواتریش کە خاوەن ماڵ دەمرد چی هەیبوو دەبوو بە میرات. مڵکایەتی زەوی لە نەزەر کۆمەڵایەتی لێرە بە پێشەوە وەک لە نەزەر کۆمەڵانی گەلێک شوێنی جیهانی سەردەم شتێکی ڕەوا بووە، لە ڕەوابوون بەو لاوە ناچاری بووە. بەڵکو هێندە ڕەوابووە بیر لە ڕەوابوونی نەکراوەتەوە، کوت و مت وەکو مافی خانەداری و دوکانداری و مەڕداری و هەموو داراییەک لە کوردستاندا بە درێژایی ئەو مێژووەی دەنگی بە ئێمە گەیشتووە دیاردەی خوردە ماڵێک بەرچاو بووە. لە زۆر ناوچەشدا ڕووپێوی تێکڕای زەوی خوردە ماڵێکیان لە هی ئاغا و دەرەبەگ پتر بووە. ئەم خوردە مالیکە بەر هیچ مەفهوومی ستەمکاری ناکەوێ مەگەر خۆی ستەمی لە ڕەنجبەرەکەی کردبێ. حاڵوباری خوردە ماڵێک بەند بووە بە هات و نەهات. لە نەهاتدا فەلاحی نیوەکار لە خوردە مالیک حەساوەتر بووە چونکە بە زیادەوە ئەرک و مەسرەفی بەرە جووتەکەی لە خاوەن زەویەکە وەرگرتووە. لە بەر کۆت و بن خەرمانیش زێدە پارووی چاکی قەپاندووە. لە وڵاتی کەم بڕشت زۆر بە دەگمەن فەلاحی خوردە مالیک توانیویەتی جووتێ ئێستر دابەستێ چونکە نرخ و مەسرەفی ئێستر چەند جار لە هی گاجووت پتر بووە. لە خوردەماڵێک هەورازتر زەوی داری مامناوەنجی دێت کە چەند بەرە جووتێکی هەیە. لەوێشدا جارێ زوڵمی سەر بە چینایەتی دەست پێ ناکا، چونکە دەسەڵاتی سەلمێنراوی لەگەڵدا نییە، هێندەش داهاتی لێ ناکەوێتەوە بەشی مەسرەفی زۆرداری بکات. زوڵم و زۆری ئەو دەسەڵاتەی لە زەویداری سەرهەڵدەدات لەو بارەدا دەست پێدەکات کە تاکێک گوندێکی سەرلەبەری بێ بەرهەڵستی هەبێت، ئەوساش زوڵمەکە و چەند و چۆنی چەوساندنەوە بەند دەبێ بە دوو ماکی جودا. ماکی یەکەم دڵ و دەروون و کەسایەتی دەسەڵاتدارەکەیە، هەرچەندە لە شیکردنەوەی دیاردەی کۆمەڵایەتیدا تۆژەرەوە گوێ ناداتە بنەمای ناماددی و چاو دەبڕێتە ئەو بنەما ماددیانەی بەرەو چاکەن وەیا بەرەو خراپەن. لە چارەسەرکردنی گیروگرفتی کۆمەڵایەتیشدا خەریکبوون بە دەستووراتی کۆمەڵایەتییەوە دەبێت نەک بە پەند و ئامۆژگاری ئەخلاقی. بەڵام من لێرەدا نەهاتووم چارەسەری دەردی کۆمەڵایەتی بکەم، هەر نەبێ لەبەر ئەوەی کە باسی ڕابردوو دەکەم کە دەستی کەسی ناگاتێ. ئیتر ڕێم هەیە هەوڵ بدەم چاوی خوێنەر بۆ سەر تێکڕای دیمەنی باسلێکراو بابدەمەوە، لەمەش بترازێ. بەر لەوەی تێکاویشتنی سەدەی نۆزدەهەم گۆمی داوەستاوی کوردستانمان بشڵەقێنێ و زوڵم و زۆری خاوەنی تاکە گوند لە ئاکامی موعادەلەیەکەوە لەنگەری دەبەست کە کەرتێکی بریتی بوو لە مەیلی ئەو تاکە بۆ چاکە یا خراپە چونکە تەکاندەر و بەرتەکدەرەوەی تەما و ترس لەو سەردەمانەدا هێشتان نێوانێکی مەحکومی کۆمەڵایەتی لێکی جودا نەدەکردنەوە. واتە پاڵەپەستۆی زوڵمنەویستی لە کۆمەڵەوە بۆ سەر حەز و خوازی تاک جارێ زۆر بێهێز بوو. ئەو بێهێزیە بە ڕۆشەنی جڵەو دەبەستێ لەوەدا کە دوای تێپەڕینی 150 ساڵ بەسەر شۆڕشی فرەنسەدا حزبێک لە کوردستان پەیدا نەبوو ڕاستەوخۆ لە دەروونی تێکڕای میللەتەوە هەڵقوڵێ و یەکسەر و بێ تەئویل تەعبیر لە خوازی ئەوان بداتەوە. وەک خۆیان تێی دەگەن. نەک وەک ڕۆشنبیرێکی ناوەڕاستی سەدەی بیستەم لە مێشکی خۆیەوە بە وەکالەتی ئەوان و بێ پرسی ئەوان بە دەنگی دەهێنێت. ئەم ڕاستیەش سەردەکێشێتەوە بۆ باسکردن لە ماکی دووەم. ماکی دووەم ڕادەی ڕابەرایەتی دەستووراتی کۆمەڵایەتی لە مەیدانی ڕەفتار و بەرژەوەندی تاکدا کەوا هەر تازە لە هەندێکی دوام. بێگومان پەندی. مست لە درێژەدا لە درێشەدا دەگەڕێتەوە، لێرەدا بە تەواوی ڕاستە. لە بەراوردکردنیشدا دەردەکەوێ ئەو درێشەیەی لایەنی بێهێز و لات لێی دەگەڕێتەوە، لەوانەیە بەلای دەسەڵاتدارەوە درێشە نەبێ. بەم پێیە یاسا و دەستووراتی کۆمەڵایەتی بەلای خاوەن تاکە گوندەوە کەمتر لە درێشە دەکات تا دەگاتە فەلاح و جوتیار، بەڵام بەلای سەرۆک عەشیرەتەوە کەمتر درێشەیە تا دەگاتە خاوەنی تاکە دێ. لەمەوە دەشێ بڵێین خاوەنی تا تاکە دێ کە ڕابگیرێ لە نێوان خوردەمالیک و فیۆداڵدا بەلای خوردەماڵێکدا دەچێتەوە، چ لە ڕووی داراییەوە بێت و چ لە ڕووی زوڵم و زۆرەوە بێت. پاش ئەم پلەیە ئینجا خاوەن مڵکی فرە دێت کە چەند گوندێکی هەبێت، ناشتوانین لێرەدا عەیارە دابنێین بۆ واتای وشەی فرە، ئایا دوو گوند، سێ گوند وەیا پتر دەخوێنێتەوە، بەڵام دەتوانین بڵێین، یەکەم، هەتا ئەو گوندانە بەسەر یەکەوە بن و ناوچە دروست بکەن پتریان بە بەرەوەیە دەسەڵات دروست بکەن. دوو، ئەو هەرێمانەی زەویەکانیان کە نەفت و کەم بڕشتن خەڵکەکەشیان کە نەفت و هەژار دەبن و زووتر خاوەن دێیان لێ دەبێ بە دەسەڵات دار. حکومەتیش لەو شوێنانەدا ڕێزی خاوەن گوندی ئەوتۆی پتر دەگرێ لە یەکێکی وەک ئەو کە هەرێمەکەی بە بڕشت بێت چونکە هەرێمی بە بڕشت هەم فەلاحی تێروتەسەلی چاونەترساوی دەبێت و هەم بە دەورێشیەوە مڵکداری دیکەی بەهێز و پێز زۆر دەبن. هەم بە دەوریشیەوە مڵکداری دیکەی بەهێز و پێز زۆر دەبن. سێهەم، بە پێی دەسەڵاتی حکوومەت دەسەڵاتی مڵکدار دادەلەنگێ لە سەرووی ئەم پێپلیکەیەی خوردەماڵێک و ماڵێکی مامناوەنجی دەسەڵاتدا فیۆداڵ دێت. وەک گوتیشم لە کوردەواری فیۆداڵ هەم دەگمەن بووە و هەم لە ڕووی درووستکردنی ژوورخانەوە نەزۆک بووە. ئێلی ڕەوەند و عەشیرەتی نیشتەجێ حیسابیان لە حیسابی مڵکدار و فەلاح جودایە. ڕەوەند سەرۆکی هەیە، گەورە و چووکە و دەوڵەمەند و هەژاریشی هەیە، بەڵام لەبەر جۆری گوزەرانیان کە بەندە بە پاوانی زستانە و هاوینە و هەمیشە کات ڕووبەڕووی خاوەن پاوانی سەڕەڕێی کۆچیان دەبن و لە دەوڵەتێکەوە بۆ دەوڵەتێک هاتوچۆ دەکەن. مەڕ و ئاژەڵ و وڵاغیشیان زیندەماڵی دزبردووی گورگخواردووی مەرگ تێگەڕاوە کەسیان ناپەرژێتە سەر بیرکردنەوە لە زوڵم و دەستبەسەراگرتن. جگە لەوەی کە مومکین نییە گیسکی هەژارترینیان بدزرێت و دزەکەی نەناسرێ. ڕەوەند وەک خێزانێکی گەورەی گەڕۆکە بە بەریەوە نییە دەستدرێژی ناوەکی لە عادەت بەدەری تێدا بکرێ. هەرچی ئێڵی نیشتەجێیە پلەیەکی ناوەندییە لە نێوان ڕەوەند و کۆمەڵگەی فەلاح کە لە دەمێکەوە پێوەندی عەشیرەتی نێوان فەلاح و سەرۆکی ئێڵ تێیدا سست بووە وەیا هەر بە جارێ ون بووە. نووسەرانی مێژوو کۆمەڵایەتی و کۆمەڵایەتی سەر بە ئابووری و ڕامیاری لە بارەی ژیانی کۆچەری و عەشیرەتی کورد وەیا تێکڕای ئێل و عەشیرەتان گەلێک قسەی لە یەکدی جودا دەکەن. هی وەهاشیان تێدایە کۆمەڵگەی کۆچەر و عەشیرەت وەک پۆلی فریشتە لە قەڵەم دەدەن. لێرەدا پەکمان لەسەر بیروڕای ئەو نووسەرانە نەکەوتووە، چونکە لە بابەتێک دەدوێن ڕەنگە ئێمەی کورد پتری شارەزا بین. من لەو ناوەدا ئەوەندە دەڵێم لە میللەتی بە وەلەد نەهاتووی وەکوو کوردا زۆر زەحمەتە زوڵم و زۆر لە قەبەڵ بەرەیەک وەیا چینێک بکەی چونکە لە 2500 ساڵ پترە کورد یەکێتی بە خۆیەوە نەدیتووە هەتا یەک قسەی سەرانسەری کۆمەڵایەتی لە بارەی هەموویەوە بکرێ. کاسێتی دووەم لە پەرتووکی، بۆ ئەمیری حەسەنپوور لە هەر کوێیەک بێت لە نووسینی مەسعوود محەمەد، دیوی دووەم. حکومەتیشی نەبووە بە بۆرە تەئویل بکرێتە وەکیلی فڵانە چینی کورد. ئەگەر کورد میللەتێکی بە وەلەدهاتوو بوایە ئەویش وەکو میللەتانی دیکە فیۆداڵەکەی نمای دەکرد بەرەو قەبارەی حکومەت. کەچی هەر بنەماڵەیەکی کوردەواری گەیشتبێتە ڕادەی حوکمداری چەپەڵۆکێکی هێزی بێگانەی لە خۆی زاڵتر تەفروتونای کردووە. وەک من بۆی دەچم هۆی ئەم مومکین نەبوونەی پەیدابوونی حکوومەتی کوردی لە ماوەی 2500 ساڵدا دەگەڕێتەوە بۆ دیاردەی نەزیفی ئیقتیسادی کە لەوەتەی ئیمپراتۆریەتی فارس و هی ڕۆمەکان و یۆنانەکان و دەسەڵاتی جێنشینەکانی ئاشوور و بابل و دەوری لە کوردستان داوە داهاتی خاکی کورد ساڵانە ڕژاوەتە ئەم سێ ناوچە بەهێزەی ئابووری و حوکم و ئیمکان نەبوو بە درێژایی مێژوو سەرمایە و دارایی بایی حوکمڕانی لە نێو کوردا پەیدا بێت. لە نووسینی دیکەمدا باسی ئەم نەزیفەم کردووە لێرشدا ڕێم نییە لە سەری بڕۆم. چی تازەش گوتم هەر بەو نیازە بوو کە تابلۆی نەبوونی فیۆدالی کورد و حکوومەتی کورد لە چارچێوەی سیخناخ بوونی کوردستان لە نێوان سێ ناوچەی گەورەی هێز و دەسەڵاتدا بێتە دیاردەیەکی مێژووکردی حەتمی مەفهووم. لەوەش بەولاوە ڕۆشنبیری کورد دەتوانێ پڕ بەدڵ پیرۆزبایی پەیدانەبوونی فیۆدالی کورد و دەوڵەتی کورد لە خۆی و لە کورد و لە دوژمنانی کوردیش بکا وەیا حەسرەت بکێشێ کە کورد وەک میللەتان بەهرەمەند نەبوو لە زوڵم و زۆری فیۆدالە نەڕسکاو و نەزاوەکەی کە لە پزدانی مێژوودا مردەزاد بوو. لە لایەن ستەمێکی کوردیش لە کوردی کردبێ، بێ ئەوەی بگەڕێمەوە بۆ نەزەریەکانی سەر بە کۆمەڵایەتی و ڕەوتی مێژوو، گەلێک گوتەی پەندامێزی کۆنینە و گەلێک تەجرەبەی ڕۆژانە فێرمان دەکات کە هەمیشە ترسی زوڵم لە سەرانسەری دەفتەری هەموو حیساباتماندا هەبێت. قورئان دەڵێ، ان النفس لامارە بالسوء، منداڵی ساوا هەتا پێی بکرێ دەست بەسەر شتی غەیردا دەگرێ. هاوڕێی خەباتت هەتا بێ دەسەڵاتە مێرخاستر و براترە. دیارە خاوەند یەک گوند و دە گوندیش یەکێک یەکێکە لەو مرۆڤانەی ترس و تەما دەیانگرێ. ئەویش لە ئەنجامی موعادەلەیەکی کۆمەڵایەتی زۆر لایەندا کە ترس و تەما و بەرژەوەند و یاساکانی دنیایی و ئاینی و خەسڵەتی زاتی و تانوتی دەوروبەر و پێدزیلکەی حەز و سەنگرانەوەی شەرم و بزوێنی بەزەیی و ڕق و لایەنگیری و دوژمنایەتی و سەدان ماکی دیکەی چاک و بەدی تێدا بەشدار دەبێ. پێ لەسەر تەماعێک دادەگرێ کە بە عادەت بەرەو سوودە نەک زیان، مەگەر هەڵەی لە حیسابدا کردبێ وەیا پاڵەپەستۆی نەوسنایەتی سنووری پێ بەزاندبێ وەیا ترسنۆکی لە جڵەوی تەماعی دابێتەوە. هەرچەند دەشزانین پەلەی ژیان و پێداویستیی گوزەران لە بنەڕەتدا خۆویستی و خۆسەپاندنە. نابێ لە بیر بکەین کە پەیدابوونی مڵکدارێتیی مامناوەنجی و مڵکداری بەرەو ستەم لە هێلکەدانی کۆمەڵایەتی و ئابووری و بەسەربردنی سەرەتایی کەم و کەسەردا ڕووداوێکی ناچارییە نەک زەنەی نەفسی حەزۆک و مەیلی ناڕەوای دارایی لە چەند کەسێکی نامزەدکراوی غەیب وەیا جنۆکە دەست لێوەشاندوودا دەبێتە عەیب و عار و لەعنەتی مێژوویی. لەو پلەیەی کۆمەڵایەتیدا کەس نەبوو حەز نەکا چەند پارچە زەوییەکی بە پیت و بە بڕشتی هەبێ و وەیا حەز نەکا بتوانێ بە سەر چەند دەست و پێیەکدا بنەڕێنێ. تەنانەت هەر یەکێک لەو فەلاحانەی دەستیان بەسەر خەڵکدا ڕاناگا، لە سنووری دەسەڵاتە سستەکەیدا چاو لە زەعیفتران سوور دەکاتەوە. زۆر جارانیش. بە لاپرەسەنەیی مرۆڤی بێچارە بۆ دەسەڵاتدار دەشکێنێتەوە. کار و بازاڕی ئەم جیهانەی وا مرۆڤی تێدا هەڵدەسوڕێ، بگرە لە گەمەی منداڵانەوە هەتا دەگاتە سەرۆکایەتی دەوڵەت، هەمووی لە شێوەی هەڕەمدا دەسەڵاتی دوایین پلە تەسلیم بە تاک دەکا. چاو بە دەوری خۆتدا بگێڕە دەبینیت هەرچی دامەزراوی ڕەسمی، ئەهلی و ئاینی و دنیایی و کۆمەڵایەتی هەیە، لە سەرووی هەرە سەرەوەیدا تاکێکی تێدا بەرپرس و لێپرسەوەیە. ئینجا بە زۆری سەر لە نوێ هەڕەمێکی نوێی دەسەڵات لەسەر زەقایی تەپۆڵەی ئەو بەرپرسەوە تێ هەڵدەکشێ. ئەگەر بەر لە 4000 ساڵ بەهۆی سادەیی ژیانەوە بابایەکی دادخواز وە یا داواکار هەر ناچاری چوونەوە لای سەرۆکی دوو هەڕەم بووبایە، ئێستا لەبەر 1020 سەبەب هەمان داواکار سۆمایی چاوی دادێ هەتا ئەو هەموو هەڕەم لەسەر هەڕەمەی ناحیە و قەزا و پارێزگە و پایتەخت و لکە بێ ئەژمارە شیرازە هۆنکراوی دەوڵەتی نوێ ژووڕا و ژێڕا دەربڕێ ژوورا و ژێڕا دەبڕێ. لە تەجرەبەی خۆمدا دووچاری موڕاجەعەیەک بووم لە سەرەتای 1957 دا دەستی پێکرد و لە هاوینی 77 بە نیمچە دۆڕاوی کۆتایی هات. وەک دەشزانین لەم ڕۆژگارەدا پێ بە پێی بەرەو پاش بوونی کۆمەڵ مامڵەتکردن لە گەڵ لووتکە هەڕەمەکاندا تەنگتر و بێ دەرفەتتر و سەرشکێنتر دەبێ. بێگومان ئەوەی لێرەدا دەیڵێم داد و برۆ کردنە نەک پێدا هەڵگوتن. ئینجا کە دێم چاو هەڵ دەئەنگێوم بۆ ڕۆژگاری ڕابردوو، خاوەن زەوی و گوند و مام فیۆداڵ و جندرمە و جەردە و عەوام خەڵەتێن و سوودپەرست و جەنگخواز و جەنگخواز و تا کۆتایی تێدا دەبینم، لەگەڵ هەموو پەرۆشێکم لە ئاست ئەو ستەم و ناڕەواییەی لە هەژار و بێدەسەڵات کراوە، ئاگام لەو ڕاستیانەی خوارەوە نابڕێ. یەکەم زوڵمی زۆرداری بەر لە 5000 ساڵ و هەزار ساڵ کەمتر جێی سەیر هاتنەوەیە. دووهەم، ڕازیبوونی ئەم سەردەمە پتر جێی سەیر هاتنەوەیە. سێ، زۆر بوونی لووتە هەڕەم لەم سەردەمەدا ڕووسپیکەرەوەی حاموڕابییە. چوار، نایەم لە جیاتی مام بارامی ساڵی 1500 شەڕ بە دارابەگی ساڵی 1500 بفرۆشم. پێنج، بە دەنگ هێنانی هەژاری خامۆشی بەر لە 200 ساڵ و 300 ساڵ ناکەم بە ئەرکی سەرشانی خۆم بۆ هەڵفریواندنی خوێنەری ئەم سەردەمە بەرەو ئامانجێک پەکی لە سەر دەست خەڵتدان نەکەوتووە. شەشەم، کوتانەوەی زوڵم و زۆری عادەتی دەسەڵاتدارەکانی بەر لە سەد ساڵ و 500 ساڵ ئەو ڕاستیەم لە بیر ناباتەوە کە ئەگەر زاڵمەکانی کورد تێکڕایان وەکوو ئەبوو زەڕی غەفاری بانایە چارەنووسی کورد هەر ئەوە دەبوو کە ئێران و توران بۆیانی کردووە بە قەبری تێدا تلانەوەی مێژوویی. ئەمانە و گەلێکی ڕاستی دیکەی کاریگەری مێژوومان لەوانە نین بە پەرۆشی سۆفی مەشرەبانەی دەست و پێ سپیلکانەی فرمێسک درۆزنانەی سەر شێواوانە بۆ زوڵمی تێپەڕیوی سەد ساڵەیی و هەزار ساڵەیی لە حیسابان بسڕێنەوە و فەرامۆش بکرێن. بێگومان ئەگەر کار و بازاڕی کۆمەڵایەتی مرۆڤ ئەوە نەبوایە کە تاک لە سەرووی هەڕەمدا دەکات بە فەرمانفەر ما هەر بە هۆی دروست نەبوونی هەڕەمەکەی دەسەڵات و پەیدا نەبوونی ئەو فەرمانفەرمایە میللەتی کورد و هەموو میللەتێکی دیکەی وەک کوردیش لە زۆر و ستەمی بێگانە و فەلاکەتی هوروژمی داگیرکەر و تەماعی دراوسێی چاوبرسی ڕزگار دەبوو. ئینجا لە نێوان خۆیشیدا لووتە هەڕەمەکان بەر لەوەی بڕسکێن دەپوانەوە و دەستیان لە میللەت کۆتا دەبوو. چەندە سەیرە بیرکەرەوەی مادی لە گۆڕانی مێژوویدا دەسەڵاتێکی وەک هی خودا دەداتە هۆی ئابووری خوێڕی و بێ بایەخ و بێ نرخی وەک میشار و داس. کەچی مادییەتەکەی لە ئاست ئەو دیاردە ناچاریەی کۆمەڵگەی شکل هەڕەمی کە پێی داخوازێ، بەڕێوەچوون و پەلەی ژیان دەسەڵاتی تێدا بە تاک دەدرێ. ئا لەوێدا مادییەتەکەی خامۆش و ڵاڵ دەبێ، ئینجا هەرچی جێبەجێکردن و بزووتنەوەیەکی بەرەو پێش لە فەلسەفەی مادییەوە سەری هەڵدابێ، کێشاوەتیەوە سەر بەرەو ژوور بردنی لووتکەی هەورازی هەڕەمی دەسەڵات. هەرگیز لە مێژوودا مافی خودایی مەلیکان نەگەیوەتە پایەی بێ شەریکایەتی ستالین و ماو کیم ئیل سۆنگ. ئەم تێنەخوێندنەوەیەی دیاردەی ڕسکانی هەڕەمئاسایی کۆمەڵ لەوەتەی مرۆڤ پێی ناوەتە کۆڕی مرۆڤایەتییەوە لە لایەن بیرکردنەوەی مادی کە چاوی بڕیوەتە هۆی بەرهەمهێنان و بەس یەکێکە لە هۆیە هەرە زلەکانی سڵەمینەوەی بیری مادی لە دەوری تاک لە مێژوودا. هەر چونکە دیمەنی هەڕەمەکە لە پەنا تارمایی ئەزەلی و ئەبەدی هۆی بەرهەمهێناندا حیساب بەدەرکراوە، فەلسەفەی مادی لێی گران دێ یەکسەر بەشێکی بایەخی پلەی مێژوویی و جەماهیرییەت و هۆی بەرهەم ڕاگوێزێ بۆ ئەو تاکەی کە مادییەت خۆیشی دەزانێ چ دەسەڵاتێکی بێ ئەمانی هەبووە و هەشیەتی. ئەگەر مادییەت حیسابێکی دروستی کردبایە بۆ ئەو هێز و دەسەڵات و شکۆیەی لە سەرووی هەڕەمی کۆمەڵایەتیدا هەیە، کۆمەی نەدەکرد لە دانهێنان بە دەوری ئەو تاکەی کە دەگاتە لووتە بەرزەکەی شکۆی دەسەڵات. دەبێ بزانین سەرۆکی سوپا، سەرۆکی وەزیران، سەرۆکی کەنیشتە، سەرۆکی نیقابە، سەرۆکی عەشرەت، سەرۆکی مزگەوت، سەرۆکی دەوڵەت، تاکی عادەتی نین. هەر یەکێک لەمانە بریتییە لە تاک، زات، زائیدەن دەسەڵاتی شوێنەکەی. تۆ بێنە لویسی چواردەهەم لە مەلیکایەتی بیەخە و بیکە بە شەربەت فرۆش. لە بیری دەبەیتەوە کە جارێکیان گوتبووی خۆم دەوڵەتم، ناشوێرێ بڵێ خۆم دوکانەکەم، چونکە دەشێ دوکانەکە هی خۆی نەبێ. سەرنج بگرە دەبینی شکۆی تاک لە شکۆی پایەیەوە دێت ئینجا لێهاتوویی خۆی بە چاکە بێت یان بە خراپە. تۆ سەیری ئەو کەسەی کە بە میرات شکۆ و دەسەڵاتی بۆ دێت، چەند بێ ئەرک و مەسرەف دەگاتە پایەیەک لە شۆرەت کە پاڵەوانێکی لێزانی ئازای هەڵمەتبەر لە بنی هەڕەمەوە بە خۆبەختکردن و مل لە چەقۆ خشاندن دوای ساڵەهای خەبات ڕەنگە بە دەیەکی ئەو شۆرەتە نەگات وەیا هەر بە هیچی نەگات. لە خۆوە دیاریشە ملنان بۆ ئەو تەرزە لووتە هەڕەمەی دەسەڵات بەو عەزاب و مەترسیەی تێیدایە لەوەوە دێت کە خێر و خۆشی جێگاکە شتێکی زۆر و زەبەندە و حازر و بزریشە هەر دەیەوێ بیگەیتێ. ئەگەر هاتبایە بابای بە تەماع و بڵند نۆڕ ناچار بوایە خێر و خۆشی جێگاکەش بە هەوڵی شان پێکەوە بنێت و لزومی نەدەدیت ڕۆحی خۆی بخاتە مەترسیەوە. دەچوو بەو مەسرەفە ئوتێلی دەکردەوە و تیجارەتی لێ دەخوڕی. پاپۆڕی لە بەحران دەگێڕا، ئا لێرەدا قسەیەکی پەرەسەندووی بێ کەڵک و بایەخ لە قامووسی شۆڕشگێڕی دەهێنمە بەر تیشکی ئەم لێکدانەوەیە. زۆر جاران دەگوترێ فڵانە کەس بە ترازانی لە ڕاستەڕێی گەلپەروەرییەوە بەرەو سوودی شەخسی و خۆپەرستی سەرەلێژ بۆوە و بۆ ناو گوفەکی مێشوو. گۆیا بەم توانجە ناوزڕینە فڵانە کەسیان نابوود کرد و ناویان سڕیەوە. کەچی ئەو کەچی ئەو فڵانە کەسە بە تەما نەبووە موژدەیەکی لەوە خۆشتری پێ بگات، چونکە هەموو ئاوات و ئامانجی ئەوە بووە بەهرەوەر بێ لە بەرەکەتی ئەو گوفەکە. تۆ ئەگەر دەتەوێ بابای ئەوتۆیی ئیفلاس پێ بکەیت و بە خەفەتانیەوە بکوژیت ڕێی گوفەکی مێژووی لێ کوێر بکەوە. ئەو نرخەی تۆ بە ناو پاکی و پیاوچاکی دەبەخشیت بۆ پیاوی تەماعکار و دنیاخواز و هەوەسباز، ژاڵە و گوژاڵە، چ ئەو تەرزە کەسە بەو گوفەکە بشکێنیتەوە، چ موسوڵمانی ساغ بە نوێژ و حەج عەیبدار بکەیت و چ نیشتیمانپەروەر بە جانفیدایی ناو بەد بکەیت، هەموو هەر موژدەدەر و دڵخۆشکەرە دڵخۆشکەرەوە دەبێ. تۆ ڕێت نییە گوێزان تۆ ڕێت نییە گوێزی ئەوان لە هەمبانەی خۆتدا بژمێریت. بە نموونە دەڵێم مەگەر باوکێک کوڕی خۆی ناردە پارێزی دزێتی و یەکێک هات پێی گوت قوڕ بەسەر کوڕەکەت ئەوەندەی بزن و مەڕ دزی جەهەنەمی بۆ خۆی تەرخان کرد. بێگومان باوکەکە لە خۆشیان هەڵپەڕکێ دەکا. بەلای منەوە قسەی وەها دوورە لە واقیع هەر ئەوەندە سوودەی دەبێ بۆ خەباتگێڕان کە وەک دەرمانی هێورکەرەوە ئازاری نەساغی لە بن پەردەی درۆزندا دەشارێتەوە و بە شێوەیەکی هەست خەڵەتێن حەسانەوەیەکی بیژۆکیان لە گوفەک نشینی کابرای دونیادۆستەوە بۆ دێنێ. بەمەشدا نەختێک عەزمی لەناوبردنی کابرایان لێ کەم دەبێتەوە، چونکە لە گوفەک نیشتن بۆ خۆی جۆرێکە لە سزا و تۆڵە. ئەم گوفەگنشینییەی مێژووش هەر دەگەڕێتەوە بۆ دیاردەی شێوە هەڕەمی کۆمەڵایەتی، چونکە بەسەر لوتکەی هەڕەمەکەوە پیت و بەرەکەتی ناڕەوا دەبێتە گوفەگ. لێرەدا ڕەنگە فیکر زەللە بکات و دەوری تاکی سەرووی هەڕەمەکە لە ڕووداودا بداتەوە بە گەل لەو ڕووەوە کە گەل خۆی هەڕەمەکەیە. بەڵام بەڕاستی دەستبەتاڵی گەل بەوەدا پتر ئاشکرا دەبێ کە بابای لوتکەنشینی هەڕەمەکە هەموو ئارزووەکانی خۆی بە ئەرک و مەسرەفی گەل جێبەجێ دەکا نەک بە ماڵە میراتییەکەی گۆڕخانانی. حەبس و دیلێکی بە زەبری قامچی حەپسخانە بە دەوری خۆیانەوە هەڵنێن ڕێیان نییە بە شانازییەوە بڵێن تەماشا کەن چەند بە ڕێکی و جوانی لە کارەکە بووینەوە. حەبس و دیل لەوەدا شانازی دەکەن کە حەپسخانەکە تێک بدەن. گەلیش ئەو ڕۆژەی گوفەگنشینی سەرووی هەڕەمی هەڵداشت، مافی شانازی کردنی دەبێت بە مەرجێک ڕێی گوفەگنشینێکی دیکە نەدات. بەردەوام بوونی زوڵمی فیۆداڵ و هەموو لوتە هەڕەمەکانی دیکەی کۆمەڵ بە درێژایی هەزاران ساڵ دەچێتەوە بۆ حەتمییەتی پەیدابوونی ئەو لوتانە و بەندبوونی بەرژەوەندی گوزەران بە چوونەوەی دەسەڵات بۆ لای ترۆپکی هەڕەم. ئەگەر نا چ تەفسیرێکی ژیرانە نابێ بۆ کڕنوو بردنی هەزاران هەزاری میللەت لە بەردەستی چەند تاکێکدا. ئەگەر دەسەڵاتی ئەو تاکانە بەلای میللەتەوە جۆرە ڕەوایی و بەرژەوەند و کارگوزەرانییەکی گشتی تێدا نەبوایە، خۆ ئاژەڵ نەبوون لە هەژار ساڵدا بە گژیدا نێنەوە. بەڵێ دەزانین عادەت گرتن بە هەر شتێک بێت جۆرە ڕەزامەندیەکی لێ پەیدا دەبێت، بەڵام ئەو دەسەڵاتەی کەوا جارێ نەسەپاوە چ عادەت پێوە گرتنی لە گەڵدا نیە تاکو پێ ڕاهاتنی ببێتە هۆی لێ ڕازی بوونی، ئیتر بۆ دەبێ بسەڵمێنین لە سەرەتای کارەوە تاکی ناپەسەند وەکو جادوو خۆی بەسەر میللەتدا بسەپێنێ؟ بۆچی زۆربەی میللەت بەر لە 5000 ساڵ تاکە تەماعکارەکانیان سەرکوت نەدەکرد؟ خۆ ئەو تاکانە بە خۆ و دەسەڵاتیانەوە لەگەڵ هەور و باران بە سەر میللەتدا نەباریون. ئەگەر بە جۆرێکی ئاسایی بەرژەوەندی گوزەران و خۆپاراستن و پەلەی ژیان هەڕەمی کۆمەڵایەتی بە مل کۆمەڵدا نەهێنابایە، نە زەوی و گاڕەش و گەنم و جۆ، نە قولاب و تۆڕ و ماسی، نە تەڵە و ڕێوی، نە خوری و موو، نە تەشی و خەڕەک، نە ئاش و باراش، نە ئێستر و بارگیر و گوێزانەوە، نە بزن و مەڕ و گامێش، نە مازوو چنین و کەتیرە گرتنەوە و پووش و گزرە داکردن، نە هەرچی جۆری بەرهەم و هۆی بەرهەمهێنانە لە خۆیەوە بێ تێخوێندنەوەی پێویست بوونی سەرۆک و ناوبژیکەر و ڕیز ڕێکخەر و تانوتدەر ناتوانێ لە سەرەتاوە دوولینگەی تاکێک بەسەر شان و ملی سەدکەس و هەزارکەسدا بهێنێت. تاکی دەسەڵاتدار ناتوانێ ڕاوی دوو کەروێشک بکا هەر چونکە کەروێشکێک بەرژەوەندی لە ڕامبووندا نییە کە مەڕ و بزن و باربەر و ئاژەڵ بە تێکڕایی لە ڕۆژگانی لە ڕۆژگاری کۆنەوە ڕامبوونیان لێ خۆشات. ئینجا ئەگەر بێین و بۆ تاقیکردنەوەی عەقڵی، خەسڵەتە جوداکەرەوەکانی مرۆڤایەتی لە مرۆڤ داڕنین و لە نوختە نەزەری سەلماندنی دەسەڵاتی تاکەوە وەک کەروێشک و ئاژەڵی سەیر بکەین، بۆ دەبێ مرۆڤەکە لەو تاقیکردنەوەیەدا بێ بەڵگە و بێ هۆ و بێ بەرژەوەند و بێ فەرمانی واقیع بەلای ئاژەڵدا بچێتەوە و پەتی بەندایەتی و نۆکەرایەتی بخاتە ئەستۆیەوە؟ بۆچی کۆمەڵایەتی و بەرهەم و ئابووری نەیکێشایەوە سەر بێدەسەڵاتی تاک؟ ژیان و گوزەران و بەسەربردن و بەڕێوەچوون و زاوزێکردن و کەیف و شادی و شین و ناخۆشی و هەرچی سەروبەری مرۆڤایەتی هەیە بگرە لە بەرهەمهێنانەوە هەتا جگێنە و کەوشەک هیچ یەکێکیان بە تەنها و تێکڕاشیان پێکەوە جڵەوی کۆمەڵ ناگرن بۆ بەردەستنی زۆردار و خوێنمژ، ئەگەر سرووشتی بەڕێوەچوون لە بنەڕەتدا و لە پەراوێزی کۆمەڵایەتیدا داخوازی سەرۆک و ڕابەر و لێخوڕ و چاوسوورکەرەوە نەکات. تەنانەت ئەو کەم تا کورتە مرۆڤە نەسەڵمێنانەی کە هەستی زۆر بەهێزی لە خۆڕازیبوونیان پاڵی پێوەنانن بەرەو ئازادی و ڕەهایی و خودبەسەری، داوە باریک و ئەستوورەکانی پێوەندی کۆمەڵایەتی بە شێوەیەکی نادیار ڕایان کێشاون بۆ ناو جوغزی ژیانی داوەستاو و قالبگرتووی وێنە هەڕەمی. خۆ ئەگەر وەها ڕێک کەوتبێ کە ناڕەزامەندی و. نەسەڵمێنی پەرەیسەندبێ تا ئەوەی بەشێکی بەرچاوی کۆمەڵی بەرەو جموجۆڵ و سەرکێشییەوە بردبێ. ئەوساش بزووتنەوەکە وێنەی هەڕەمی وەرگرتووە و لووتکەی سەرۆکایەتی لە بزووتنەوەکەدا پاڵی بە بنەوە ناوە، لە خاڵی سەرکەوتنیشدا لووتە هەڕەمەکە جارێکی دیکە لەو میللەتە بۆتەوە بە دەستدرێژکەر و خوێنمژ. فکری مادی کە دان بە شێوە هەڕەمییەکی چین لەسەر چینی کۆمەڵدا دێنێت، لە دوو نوختەی زێدە گرینگەوە واقع فەرامۆش دەکات. یەکەم وەها دادەنێت کە هەڕەمی کۆمەڵایەتی هەڕەمی ناتەواوە، واتە لە بری تیژایی لوتکەی سەرووی کە سەرۆکی دەوڵەتە، چینێکی سەرلەبەری خوێنمژ و چەوسێنەرەوە کە زۆر تەسکترە لە بنەی هەڕەمەکە، بە خۆی و پاناییەکی هەیەتی دەبێتە تەختایی سەرووی کۆمەڵ. بێ ئەوەی ڕێم هەبێ بە درێژی لە ناتەواوی ئەم بۆچوونە بدوێم، چەند تێبینییەکی تێدا دەردەبڕم بایی ڕوونکردنەوەی مەبەست بکات. یەکەم، یەکەم بە عادەت لە ژوورووی ئەو تەختاییەوە لووتێک هەیە سەربەخۆ و فەرمانڕەوا بەسەر هەموو هەڕەمەکەدا نەک تەنها بەسەر چینی ژێروودا کە هەژارەکانن، بە درێژایی مێژووش ئەو لووتکەیە ناڕێک بووە لەگەڵ دەسەڵاتدارەکانی چینی سەروو و هەمیشە خەریکی دەفعکردنی گەزندیان بووە و لێی کوشتوون. وەهاش بووە ئەوان کوشتوویانە. بە دەگمەن نەبێ تیژایی سەرووی هەڕەمی کۆمەڵایەتی بە دەستی میللەت نەڕووخاوە. لووتە هەڕەمەکانی ژێر خۆی ڕماندوویانە. نەزەریەی مادی کە وەها دادەبڕێ گۆیا دەسەڵاتداری سەرووی کۆمەڵ نوێنەری زوڵم و زۆری چینی سەرووی کۆمەڵ بووە، جۆرێک تەعمیم بەکار دەیەنێ گەلێک ڕاستی گرنگ و دیاردەی بەرچاوی واقیع دەسڕێتەوە. ئەویش بە نیازی پتەوکردنی بنەمای مادی خۆی بەوەدا کە چین بگێڕێ کۆمەڵ بێ لایەنی مادی و ئابووری مێژوو باشتر بە ئیسپات دەگا لەوەی تاک بتوانێ لە سەرووی کۆمەڵەوە بگێڕ بێت. میللەتێکی وەکوو کورد کە بۆی نەلوا لە ماوەی 2500 ساڵدا لووتکەی هەڕەمی سەرۆکایەتی دەوڵەتی هەبێ، بۆی لوا لە خانەی نیوەچڵی گۆڕانی مێژوویی بێ لووتکەدا هەزاران لووتکەی نزم و نیوەبەرزی سەرەک ئێڵ و زەویدار و ساماندار و سەرەک عەشرەتی هەبێ کەوا هەرگیز وەک چین ڕەفتاریان نەکردووە. نەشیان دەتوانی وەها ڕەفتار بکەن. چونکە بارتەقای خەریک بوونیان بە دەستدرێژی کردنی نامەردانە و ترسنۆکانە لە میللەت، خەریکی یەکدی بڕاندنەوە بوون. خۆ لە پلەی عەشرەتیدا عەشیرەتیدا هەمیشە بەشی هەرە گەورەی دەسەڵاتی سەرۆکەکان یەکسەر ڕووی دوژمنایەتی لە خۆیان دەکردەوە لە ڕێی حیزە بە خۆیی ئیتر بە دزی بێ یا بە ئاشکرایی. تێنەخوێندنەوەی ئەم شەڕەی نێوان چین لە ڕووداو و لە گۆڕانی مێژووییدا کە دەزانین دیاردەیەکی هەمەکات بووە بە قەدەر هەڵبەستنی ئەو شەڕەی نێوان چین و چین کە ڕووی نەداوە بۆ تاکە نیازی بە ئیسپات گەیاندنی خەباتی چینایەتی لە مێژوودا نیگای بینەر ڵێڵ دەکات و ڕاڕەوەی ڕزگاربوون دەخاتە سەر هەڵدێری هەڵە. چ گوناحی مێژوو نییە و چ بەردی کۆمەڵایەتی نالەرزێ لەوەدا کە خاوەن دەسەڵاتەکان خەریکی خۆخۆری بووبن وە یا هەژارەکان یەخەگیری خاوەن دەسەڵاتەکان نەبووبن. ئێمە گەر خەریک بین مێژووی دەستکرد بخوێنینەوە لە چارەسەرکردنیشدا دەردی دەستکرد تیمار دەکەین. ئەوەی لەو ناوەشدا خەسارەتمەند دەبێ میراتگری ئەو جەماهیرەیە کە بە زۆر لەسەر کاغەز بە گژ ئەسکەندەر و جەنگیزخانیاندا دەهێنن. دووەم لوتکی هەرە سەرووی کۆمەڵایەتی کە نەزەریەی مادی بە نوێنەری چینی چەوسێنەرەوەی دادەنێت بە پێی بەرژەوەندێک کە خۆی ڕەچاوی دەکا دەشێ پشتیوانی لە میللەت بکا دژی خوێنمژەکانی هەروەک دەشێ لە ناچاریدا هانا بباتە بەر خوێنمژ بۆ کۆکردنەوەی هەستە و پیتاک و مەسرەفی بارەگا و شەڕ و ئاشتی. بە کورتی، ڕاگەیشتنی دەسەڵاتی سەرووی کۆمەڵ بەسەر هەموو کۆمەڵدا بەرژەوەندییەکی سەربەخۆ و جودا لە هی چینی خوێنمژ بۆ ئەو دەسەڵاتە پێکدەهێنێت. ئیتر دەشێ جێبەجێکردنی ئەو بەرژەوەندە بە جۆرەها وێنەی لە یەکدی جودا کە نایەتە بەر بڕیاری نەزەریەی چینایەتی ئەنجام بدرێت. فەرمانفەرمای کۆمەڵ هەر وەک عاشقی هەزار وەر وەک عاشقی هەژار نییە، عاشقی جەردە و فیۆداڵ و دەسەڵاتداریش نییە. بگرە پتر لەمانە دڕدۆنگە. هەر نەبێ لە ترسی هەڵگەڕانەوەی دەسەڵاتیان دژی خۆی. لەوە هەر بگەڕێ کە پشکێک لەو داهاتەی لە ڕەعیەوە پێدەگات دەبێ بچێتەوە بۆ گیرفانی دەسەڵاتداری گەورە. سێیەم بوونی لوتکی هەرە سەرووی هەڕەم کە دەکاتەوە سەرۆکی دەوڵەت هەر وەک خۆی لە خۆیدا مایەی پێشکەوتن و بە مافی نەتەوەیی گەیشتنە، لە لایەن کۆمەڵایەتیشەوە کرانەوەی دەروازەیە بۆ خێرایی کردن لە بڕینی ئەو مەودایانەی گیانی عەشیرەتی و ناوچە پەرستی و دیاردە تەسک و تروسکە سەرەتاییەکانی کۆمەڵایەتی تێدا بەردەوام دەبێ. تۆ سەیری چۆن پەیدابوونی ئەمیرێکی وەک پاشای کۆرە لە هەرێمی ڕەواندزدا کێشایەوە سەر بەرەو پێشبردنی سەرجەم ژیانی ئەو هەرێمە. کە دەزانین پاشای کۆرە دەستی بەسەر دەیەکی کوردستانیش ڕا نەگەیشت. بە حاڵیش توانی وەیا نەیتوانی هەناسەی حەسانەوە هەڵکێشێت. لە لایەن دابینکردنی هێمنایی و ئاسایشیشەوە بەر لە هەموو سەربزێوەکان مامەکانی خۆی لە ناو بردن. من لە نووسینی دیکەمدا گوتوومە ئەو گەلەی بە مافە بنچینەکەی نەتەوایەتی نەگەیشتووە جارێ پێی نەناوەتە مەیدانی گۆڕانی مێژوویی وەک ئەو منداڵەی جارێ لە پزدانی دایکی نەهاتووەتە دەر. جا ئەگەر ئەم لێکچوواندنەی گەلی بێ گیان و منداڵی ناو پزدان لەسەرم حیساب بکرێ بە قسەی شاعیرانە وەیا زەنەی هەستی بریندار با بە بیر خوێنەر بهێنمەوە کە مومکینە میللەتەکەش و منداڵەکەش بەر لەوەی بڕسکێن مردەزاد ببن هەر وەک زۆر میللەتی لێرە بە پێشەوە لە ژێر قاچی داگیرکەرەکەی خەفە کرا بەر لەوەی تاکە یەک ڕۆژ بە چارەنووسی خۆی بگات. گەلێک منداڵیش لە پزداندا دەخنکێنن، نەڕسکانی میللەتی بێ کیان بەوە دابتر ڕوون دەبێتەوە کە دەزانین وەها بووە میللەتی خاوەن دەوڵەت دوای تێچوونی دەسەڵاتەکەی و زاڵبوونی بێگانە بەسەریدا خۆیشی تێچووە وەک سۆمەر و ئاکەد و بابل و عێلام و هەتا دوایی. سێهەم نەزەریەی مادی وەها دادەنێت کەوا لەو هەڕەمە ناتەواوی کۆمەڵایەتیدا هەمیشە پاڵەپەستۆ و قورسایی چینی سەرەوە هۆی ناڕەزایی و هەڵگەڕانەوەی چینی خوارەوە بووە کە کێشایەتیەوە سەر خەباتی بەردەوامی چینایەتی. ئەم ڕەنگڕێژکردنەی چین لەسەر چینی کۆمەڵ بەهۆی تێکبەستنی قەوارەی کۆمەڵایەتی بە داوی پێوەندی ئابووری و بەرهەمهێنان لە ڕواڵەتدا مەیدانێکی کۆمەڵگەی جەنگجۆی دڕدۆنگی توندوتیژ وێنەکێش دەکا کە سات لە دوای سات چاوەنۆڕی هەرا و بگرە بەردەی چینایەتی بیت تێیدا. کەچی وەها بووە سەدان ساڵ بەسەر وڵاتێکدا تێپەڕیوە بێ ئەوەی چینەکانی بە گژ یەکدیدا هاتبێتنەوە، دیارە ئەمەش کاری شەیتان و جنۆکە نییە، داخوازی و ناچاری کۆمەڵایەتییە کە ئەم خاڵانە هەندێکیەتی. ئەلیف، چینەکانی کۆمەڵ لە جیاتی ئەوەی جەمسەری. گردەبڕ لە یەکدیان جودا بکاتەوە، پەراوێزێکی پان و ئاشکرای بەرژەوەند کە بریتییە لە تێکەڵبوونی سوودی موشتەرەکی دوو چین دەبووە پێوەندی گوزەران و بەیەکەوەڵکردن لە نێوانیاندا کەوا هەم کۆمەڵایەتی بەردەوام دەکرد و هەم بەشێکی گەورەی ناڕەزامەندی هەڵدەمشت و دەیکوژاندەوە بەتایبەتی کە ناڕەزامەندی سادەی کەڕ و ڵاڵ لە کۆنەوە نەیتوانیوە لە جیاتی نانێکی ڕەزامەندی کەرتە نانێکی هەڵگەڕانەوەش پەیدا بکات. کاسێتی سێیەم دیوی یەکەم لە پەرتووکی بۆ ئەمیری حەسەنپوور لە هەر کوێیەک بێت. بێ. چینی ژێروو کە بە فەرمانی پەلەی ژیان خەریکی کوێرەوەری بووە، هیچ فەلسەفە و مامۆستاشی نەبووە، بەر لە 6000 ساڵ دەستی پێ لە ژیانی کولەمەرگی هەڵگرێت بۆ ئەو مەرگە بێ ئاکام و نەزۆکەی کە لە هەڵگەڕانەوەدا ڕووبەڕووی دەبوو. بابایەکی شارستانی ئەم سەردەمە بە خۆی و کارەبا و فڕۆکە و مەکتەب و جەریدە و مافی ئافرەتیانەوە کە وا بە درەنگەوە پەندی ناڕەزامەندی دەچێتە مێشکیەوە و بە زەحمەت دەچێتە سەر باری هەڵگەڕانەوەوە، نموونەیەکی هەرە هەرە پێشکەوتووە لە چاو کوردێکی هەزارساڵ پێش ئیمڕۆ کە لە ئاوێنەی نەزەریەدا قۆڵ و باسکی لێ هەڵماڵیوە و دژی خوێنمژ. لە ئاوێنەی حەقیقەتیشدا باپیرە گەورە بێ جموجوڵەکەی، بێ تەوژم و تینەکەی، بێ ڕابەرەکەی، بێ هاندەرەکەی ئەو شارستانییەیە. کە ئەگەر دەمە چەقۆی زوڵمی بێسامان ئۆقرەی لێ هەڵنەگرێ بە تەمانییە داهاتی یەک مانگی بخاتە مەترسی تێچوون لە پێناو ناڕەزایی و هەڵگەڕانەوە. جیم ناڕەزامەندی لە ژیانێک کە لە واقیعدا نە تاکە مومکین بێت و چ جێگیری نەبێ. هەر لە ناو توێژی نەزەریەدا کە هەمووی هەر قسەیە کارێکی ئاسانە بە تایبەتی لەو ڕۆژگانە لەو ڕۆژگارانەدا کە بیرکردنەوە لە گۆڕینی ناوەڕۆکی کۆمەڵایەتی بە پێی پلانێکی دروست جارێ بە خەیاڵی تاکە بیرتیژەکانیشدا نەدەهات. گۆڕانێکی عادەتی و لەسەرخۆ وە یا بە دوا تێکهەڵقژانی دوو دەوڵەتدا وە یا تێکبەربوونی خاوەن دەسەڵاتدان دەسەڵاتاندا چ پەیوەندی بە چینایەتیەوە نەبووە و نیە. ئەو جاروبارە لە دەگمەن دەگمەنتەرانەی کە ناڕەزامەندی چینایەتی تێدا بەدیکراوە وەک هەڵگەڕانەوەی سپارتاکۆس سەرەڕای ئەوەی لە شوێنی پێشکەوتوو ڕوویان داوە. هەر جارەش وەها تێدەشکان دەبوونە عەزم شکێن نەک هاندەری دواڕۆژ. کۆمەڵگە کۆنەکان بە تایبەتی وەک کوردەواری کە هیچ مایەیەکی بەرەوپێشچوونی ماددی کاریگەری تێدا نەبووە، نموونەی کۆمەڵایەتی وەها سەرەتایی و دواکەوتووی تێدا بووە کە ئەگەر بنکەیەکی لەوانەی بیری ماددی بە خوێنمژ و سەرشێوێنی دادەنێ تێیدا پەیدا بوایە وەک دیوەخانە و مزگەوت و تەکیە لێی دەبوو بە بنکەیەکی چاوکرانەوە و هەست بە دونیا کردن. من بۆ خۆم پاشماوەی ئەو جۆرە کۆمەڵگەیەم بینیوە کە ئەگەر بڵێم خزمی ناوەڕاستی ئەفریقای بەر لە 400 ساڵ بووە لە واقیعم لانەداوە. بێگومان وێنەی ئەم کۆمەڵگانە لە زۆر شوێنی کوردستاندا هەبووە کە من ڕێم نەبووە بیانبینم، ڕەنگە تا ئێستاش هەر مابن. ئینجا ئەگەر بە خەیاڵ مێژوو بەرەو دواوە هەڵگێڕیتەوە بۆ سەردەمی ماد و لە ماد دەبێ بە تەمای چ دیمەنێکی کۆمەڵایەتی ئەو سەردەمانە بیت کە بشێ لە چارچێوەی مەفهوومی بە فیزوناوی ناڕەزامەندی خەباتی چینایەتی هەڵگەڕانەوە ماهیەی فیۆداڵ و عەرزی بیر و عەقیدە و نەریت تێوەی ڕامێنیت. چ ئەنجامێک لە چەند و چۆنی هەڵسوکەوتی خوێنمژ و خوێنمژراوی بەفرستانی دەرگەی مێژوو لەسەر داخراو بە بیرتدا دێت؟ لە کتێبێکی ئینگلیزی لە ژێر سەرەناوی پرۆپاگەندەدا کە ناوی نووسەرەکەی لەوانە نییە بناسرێتەوە وەیا لە یاد نەچێتەوە خوێندمەوە دەڵێ هەژاری خۆی بە تەنها نابێتە ماکی شۆڕش. دوو تاقم بەرەو شۆڕش دەبنەوە تاقمێکیان ئەو هەژارانەن کە داهاتیان زیادی کردووە و ئاهێکی لە جەرگی گێڕاون و داوای زیاتر دەکەن. تاقمی دووەمیشیان ئەو تێرانەن کە داهاتیان کەمبۆتەوە و دەیانەوێ بچنەوە دۆخی جارانیان. ئەم ڕایە هەرچەند لە پێناوی بێناوبانگە و بێناوبانگەوە وەرگیراوە کە ڕای بگرێت لە نێوان بیروڕای بەناوبانگی ئەم سەردەمە لە بارەی شۆڕش و هەڵگەڕانەوەوە. لەوان باشتر تێت دەگەیەنێ بۆچی وەها بووە لە ماوەی هەزار ساڵدا هەژاری وڵاتێک هەرای نەناوەتەوە هەرچەند جارەها و بارەهاش لە برسان مردوون. ڕەنگە تێبینییەکی خۆم دەمە پاڵ ئەو ڕایە و یارمەتی بدات لە گرتنی کەلەبەرێکی، بەوەدا کە بڵێم هەر وەک دەشێ دەنگدانەوەی ڕابەر و هاندەر بەند بێ بە هەبوونی ئەو جۆرە تاقمانەوە، هەروەهاش دوور نییە یەکگرتنەوەی ناڕەزامەندیی سەرلەبەری تاکەکانی ئەو تاقمانە پسپۆڕێکی هاندەر و ورووژێنەری پێ بوێ. ئەگەرنا ڕەنگە ناڕەزامەندی هەر تاکێک لە جوغزی هەوڵ و هەڵپەی خۆیدا بوەستێ و تێکەڵ بە کڵپەی دراوسێکەی نەبێ. ئیتر کارەکە لە بێ ئۆقرەیی تاکە ناڕەزامەندەکان تێپەڕ نەکات بەرەو هەڵگەڕانەوەی گشتی. بێگومان ئۆقرە نەگرتن و هەڵگەڕانەوەش کە حاڵ و باری سەرکەوتنی نەبێ سەرناکەوێ. خۆ لە ڕابردوودا هەمیشە کێشاویەتیەوە. خۆ لە ڕابردوودا هەمیشە کێشاوەتیەوە بۆ تێچوونی سەرلەبەری بزووتنەوەکە، چونکە ئیمکانی سەرکەوتنی نەبووە، مەگەر ئەو سەرکەوتنەی بریتی بووبێ لە هاتنە حوکمی دەستەیەکی نوێ لە جێ دەستەی کۆن. ئاپۆرەی خەڵکیش هەر ئەو زۆرلێکراوە ماوەتەوە کە هەبووە. دال. لە کۆنێکی کۆنەوە هەتا سەروبەری شۆڕشی فرەنسا، کۆمەڵایەتی بە تێکڕایی پتربەندی بەیەکەوە ژیان و بەیەکەوە گوزەراندن و بەیەکەوە هەڵکردن و لەسەر یەکدی کردنەوەی گوتۆتەوە هەتا پەندی تێکبەردان و تێکهەڵقژاندن بینەقاقای یەکدی گرتن. مەرجیش نییە هۆی ئەم دیاردەیە بچێتەوە بۆ بۆ یەکچوونی بەرژەوەند، چونکە ناڕەزامەندی و هەڵگەڕانەوە لە تاکە. هۆی بەرژەوەندەوە داناکەوێت. ئەو جوداوازیەی کە بەلای کۆمەڵەوە عادەتی، واتە خواکرد بێت و بیری لێ ناکرێتەوە چ جای فەلسەفەی یاخیگەری لێوەر بگیرێ. بەڵام قسەیەکی سوک کە پێوەندی بە هیچ پێداویستیەکی کۆمەڵایەتیەوە نەبێ، لەوانەیە شەڕەچەپەڵۆکی بەدوادا بێ. دزینی هێلکەیەک، خۆدانوساندن لە ناموسی غەیر، لێڵکردنی ئاوی ڕوون، لەمپەر خستنە سەر ڕێی هاموشۆکەر. کەلێن تێخستنی چیلە و تامانی دراوسێ. دەرکردنی بەرخەگەل لە لەوەڕ، دەسوەشاندنی نابەجێ لە سەگی پاس. دەستبەزێن کردنی کەڵەشێر و نێرەکەوی نەبەز، داڵدەدانی سەپان و ڕەنجبەر و. و دەیان و سەدان حیزە فیعلی ئەوتۆی ناڕێکی و ئاژاوە و زۆر جارانیش هەرای ناوەتەوە کە هیچ یەکێکیش لەو کارە خوێڕوانە ناکێشێتەوە سەر چەوساندنەوە و چینایەتی بە زۆریش لە نێوان کەسانی یەک چین. لە نێوان کەسانی یەک چین نەک دوو چینی جودادا ڕووی داوە. کە ورد ببیتەوە لە ڕوخسار و ڕواڵەتی کۆمەڵیش هەمان دیاردەی لێک ڕازیبوون و لە یەکدی خواستەوە و لە یەکدی پرسینەوە و بەشداربوونی خۆشی و ناخۆشی و ئەو جۆرە ڕەفتارە کۆمەڵایەتیانەی کە خزمن لەگەڵ هێمنی و بێ هەرایی ساڵەهای ساڵ وێنەیەکی گونجاوە لەگەڵ ناوەڕۆکی کۆمەڵایەتی. ئەگەر هاتبایە جوداوازی بەرژەوەندی چینایەتی وەیا هی تاکان ئەو تیشککەرەوەی دوژمنایەتی بوایە کە نەزەریەی سەر بە ئابووری و چینایەتی بە بگێڕی مێژووی دادەنێت، دەبوو دوو ئاکامی گەورەی لێ بکەوێتەوە، یەکەمیان لە یەکدی تاسبوونی چین و چین بە درێژایی ڕۆژگار، دووەمیان نەبوونی هێمنایەتی کۆمەڵایەتی ئەویش بە درێژایی ڕۆژگار، هیچ کامێکیش لەو ئاکامانە نە ئەو بەرچاوە بووە نە ئەو بەردەوامە بووە کە زاراوەی خەباتی چینایەتی و جوداوازی بەرژەوەند ڕای دەنوێنێ. ئینجا کە نووسەرانی سەردەم دێن و لە جیاتی خەڵقی سەد ساڵ و هەزارساڵ لەمەوبەر خوێنمژ و خوێنمژراو و ڕازی و ناڕازی و داد و ستەم چاکە و خراپە ناو دەبەن، ڕاستیەکەی شەقڵی بیروڕای خۆیان لە بیروڕا و قەناعەت و باوەڕی ئەو خەڵقە بەسەرچووە دەدەن وەک ئەوەی مایۆی مەلەی ڕێڤێرا بە خەیاڵ لەبەر ئافرەتی کوردی بەر لە 200 ساڵ بکەیت و دەستووری ئەخلاقی و کۆمەڵایەتی ئەو سەردەمە لەو مایۆیەوە هەڵینجێت. هەموو ئەو پەیوەندیە ئابووریانەی کە لەم ڕۆژگارەدا بە پێی باوەڕی شۆڕشگێڕان بە چەوساندنەوە ناو دەبرێ لە ئەدەبیاتی شۆڕشدا بە نیسبەت 1000 ساڵیش بەر ئێستاکە هەر بە چەوساندنەوە دادەنرێ هەرچەند خەڵقی ئەو سەردەمەش لەو پێوەندیانە ناڕازی نەبوون. بگرە ئەدەبیاتی شۆڕش مرۆڤی ئەم سەردەمەش بە چەوساوەیەوە لە قەڵەمەدا لە گەڵێک لە گەلێک خاڵ و باری ئەوتۆدا کە هەستی ناڕەزامەندی تێدا نەکردووە. تەنانەت دوای ساڵەها لە دەرسدان و هاندان ئینجا بە حاڵ بە حاڵ لێی هەڵدەگەڕێتەوە. بە زۆری شۆڕشگێڕەکان بە ناوی ئاپۆرەی خەڵق یەخەگیری کاری ئەوتۆ دەبن کە خەڵقەکە لێی ناڕازی نەبووە، واش دادەبڕن کە لەوەتەی کۆمەڵایەتی هەیە یەخەگیری ئەو کارانە بووە. بێگومان کردنەوەی چاو و مێشکی گەل بۆ چارەسەرکردنی ئەو نالەباریەی کە لە خۆوە هەستی پێ ناکات وە یا بە درەنگەوە بیری لێ دەکاتەوە وە یا ناوێرێ لێی بێدەنگ بێ، ئەرکی سەرشانی بیروباوەڕ و ئەرکی سەرشانی بیریار و خەباتگێڕانە، بەڵام بە هیچ کلۆجێک ناشێ لەم زەمینەیەدا دوو خاڵی ژێرەوە لە بیر بکرێ، یەکەم، کاری ئینساف نییە بە هەڵبەستن و سازدان وەها ڕا بنوێندرێ کە خەڵقەکە لە خۆوە بە پێی داخوازی زەرفی مادی و بەرژەوەندی چینایەتی لە ئادەم و حەواوە خەریکی لێ هەڵگەڕانەوەی ئەو حاڵ و بارانە بووە. درۆ هەڵبستن درۆ هەڵبەستن لە کۆمەڵایەتیدا گەلێک دزێوتر و تاوانبارترە لە درۆی عادەتی، چونکە سەردەکێشێتەوە بۆ ئەوەی خەڵق کۆمەڵایەتییەکی درۆزن بژێت. دووەم، ناشێ لە سنووری دەسەڵاتی عادەتی و ئازایەتی عادەتی بەو لاوە داوا لە خەڵق بکرێ بە گژەو شتاندا بێتەوە کە ئەگەر لێی گەڕێن بە گژیاندا نایەتەوە. شۆڕشگێڕ نابێ ڕێ بە خۆی بدات بە شەق و قامچی گەل بەرەو ناڕەزامەندییەوە ببات، چونکە لە ئاکامدا دووچاری حاڵێکی دەکات خراپتر بێ لە هی کۆن، ئینجا لێشی دەبێتەوە و فەرمانفەرمایەکی دڕتر لە کۆنە ئاغاکەی. بیرکەرەوە و فەیلەسوف و خەباتگێڕ و سەرنجدەر و. هەر کەسێکی هەبێ ئەگەر لە کۆمەڵایەتیدا نیگای خۆی بە هەموو پانایی و قووڵایی کۆمەڵدا نەگێڕێت، نە بە تەواوی و نە نیوەچڵ تێی ناگات. هەمیشە کات بابەتی سەرنج لێگرتن چەندین جار بەرفراوانتر دەبێ و لەو دەستوورانەی لێی وەردەگیرێن. چ لە کۆمەڵایەتی بێت و چ لە قانوون و چ لە سروشت. دەستوورێکت نییە بەسەر هەموو بنەماکەیدا بکشێت، ئینجا ئەگەر بابای دەستوورساز توانیبێتی لە گۆمی پڕ مەعلووماتی مێشکی خۆیەوە جۆگەلەی دەستوورەکەی کێشابێت. کەسانێکی دوای ئەو دێن و چاو بە عەینی دەستوورەکەدا دەگێڕن، لە باشترین حاڵدا تەنها لە دەقی دەستوورەکە شارەزا دەبن. ڕەنگە بە تەواوی لە ڕاگەیاندنەکانیشی نەگەن، چ جایێ ئەوەی بچنەوە بۆ ئەو هەموو چکۆڵە خڕ و شی و جۆگە و میزاوانەی گۆمەکەیان پڕ کردووە. ڕەنگە خاوەنی دەستوورەکە بە پشتیوانی ئەو گۆمە پڕ لە تەتبیقدا هەڵە نەکات وەیا دڵگەرمی و لایەنگیری بەلاوە بنێت. بەڵام بابایەکی لاوەکی بێ گۆمی پڕ خۆی لە شیکردنەوە و بەکارهێنانی دەستوورەکە هەڵقوتێنێ لێی دەوەشێتەوە بیکات بە پەتی خنکاندنی ئەو کۆمەڵگەیەی کە دەستوورەکە خزمەتی ئەوانی مەبەست بووە. چونکە هیچ گرێوبەندێکی دەستوورەکە بێ شارەزایی لە دەستوورسازی و لەو واقیعەی تێیدا بەکاردێت و ئەو ئامانجەی لێی چاوەڕوان دەکرێ لە تەتبیقدا ڕاست دەرناچێ. نەزەریە بۆ خۆی هەرچی دەفەرموێ با بفەرموێ. پلەی گۆڕان و هۆی بەرهەمهێنان و ئامانجی کۆمەڵایەتی و دەقی دروشمەکان خەبات و داخوازی واقیعیش هەرچی دەبێ با ببێ. کە هاتیتە مەیدانی چالاکی و جموجۆڵی هەڵسووڕ و داسووڕی شۆڕشگێڕی لەوانەیە شتێک ببینیت بە خەیاڵتدا تێ تێنەپەڕیبێت، وەک ئەوەی کە بە دوا ڕاپەڕینی واتە وەثبەدا لە شارێکی کورد نمایشتێکی توندوتیژی دەرچوو لە ژێر دروشمی بمرێ دیکتاتۆریەتی عایلی. هەرچونکە هەندێک لە باوکان کچەکانی خۆیانیان گێڕابووە گێڕابۆوە لە نمایشتێکی ڕۆژی پێشووتر، هەر لەو دەمانەشدا بۆ خۆم شۆڕشگێڕم دیتووە بە ئافرەتانی شارەکەی دەگوت بێنن خشڵ و زێڕتان بفرۆشن و فابریقەی پێ بکڕن هەتا پرۆلیتاریا زیاد بکات کەچی هێشتا لەو شارەدا کارەبا نەبوو ڕێگەوبانیشی وەک نەبووبوو نەشدەزانرا فابریقەی چی دابنرێت. کێ ئەندازیار بێ چۆن لە دەرەوەی وڵاتەوە بهاوردرێ چۆن؟ چەند و چۆنی پلەی گۆڕان و ڕاستیە کۆمەڵایەتیەکانی وڵاتێک لە واقعێکی ئەو وڵاتەوە دەناسرێتەوە نەک لە هەلومەرجێکی فەلسەفە بۆی دانابێت. گریمان نەزەریە لە هەڵنانی دەقەکانی خۆی ئەو پەڕی ڕوونبینی و وردپێوی بەکارهێنابێ ئینجا سێ تێبینی زێدە بنجی هەڵدەگرێ. یەکەم، ئیمکان نییە هێندەی واقع و هێندەی واقع قووڵ و بەرین بێ. دووەم، دەشێ هەڵەی تێدابێ وە یا مەبەستی تایبەتی بە چاوەوە گرتبێ. سێهەم، دەشێ وردە دەمار و تیرێژ و شیرازەی هەر یەکێک لەو کۆمەڵانەی گۆیا نەزەریەیان لەسەر هەڵستاوە بەر دەستوورە گشتیەکانی نەکەون، ئینجا لە تەتبیقدا لە جیاتی گەشە پێکردن هەناسەی کۆمەڵ ببڕێت. دەشبێ بزانین دەستوور بۆ خۆی بریتیە لە قسەی قەتعی و دەق گرتوو. بە عادەت لەگەڵ بابەتی نەگۆڕاودا کە ئەویش دەق گرتووە دەگونجێ. هەتا بابەتەکەش مردووتر بێ پتر دەستووری لێ بەڕاست دەگەڕێ. هەرچی مێژوو و کۆمەڵایەتییە بەرهەمی زیندووترین و گۆڕاوترین بوونەوەری جیهانن کەوا هەرگیز وەک بابەتی کیمیا و فیزیا و فەلەک ناچێتە ژێر دەقی نەزەرییەوە. هەرچونکە وەک مادەی مردوو بێ هۆشیش نییە. وەک مادەی مردوو و بێ هۆش بێ ژوورخانیش نییە. کۆمەڵگە بەوە دا ناناسرێتەوە بگوترێت فیۆداڵە وەیا بۆرجوا وەیا سۆشیالستە. کە ویستت کۆمەڵگەیەکی وەها دروست بکەی کە بڕیاری دەوروبەرەکەی بەسەردا تەتبیق بکەیت و ڕاست دەرچێت، بێنە ئیرادە لە تاکەکانی بستێنەوە و بیانکە بە شت. دەشێ بە نەهێشتنی ئیرادەیان زۆر لە پێشبینییەکانت لەگەڵ کردەوەیان جووت بڕوات. هەر بۆیە کە گوتمان کورد لە ڕژێمی فیۆداڵدا ژیاوە ڕاستەوخۆ نابێتە ئینگلیزی فیۆداڵ چونکە میللەتی کورد بە هەموو مێژوو و کۆمەڵایەتی مادی و مەعنەویەوە جودایە لە ئینگلیز دەمێنێتەوە هاوچوونی ئاو و خاک و مڵکایەتی زەوی لە کوردستان و لە ئینگلستاندا. کە ئەگەر بشسەڵمێنین وەکوو یەک دین، دیارە نە ئاووهەوا و. نە دەستووراتی موڵکایەتی و میرات لە نێوان کورد و ئینگلیزدا هاوچوون نین. بایی دەیەکی ئەو هۆیە ڕاستەقینانەش ناکات کە ژوورخانی لە سەر هەڵدەستێ نۆ بەشەی دیکە کە دەکات نۆ بەشی ژێرخان. کە دەکا نۆ بەشی ژێرخان بریتییە لە ئادەمیزادەکە خۆی بە بوونی ماددی و مەعنەویەوە. تەنانەت جۆری موڵکایەتی و بە میرات چوونیشی دەگەڕێتەوە بۆ مرۆڤەکە نەک بۆ دار و بەرد و زەوی و ئاو و ئاژەڵ. چونکە ئەو شتانە دەستوور دانانێن. بە پێچەوانەوە دەستووریان لە مرۆڤەوە بەسەردا دێت ئیتر چاک بێ یان خراپ. تۆ سەیری لە کوردستان بێ تێخوێندنەوەی ئینگلستان چۆنیەتی مڵکایەتی و دابەشکردنی بەند بووە بەو ئاینەی کە کوردستان نشینەکە باوەڕی پێی هەبووە. دوور مەبینە جۆری دۆشاو گوشین و مێوژ ڕاخستن لە موسوڵمانێکەوە بۆ دراوسێ گاورەکەی بگۆڕێ هەروەک جۆری حەیوان سەربڕین دەگۆڕێ چێشت لێنان دەگۆڕێ مارەیی فەرمانی کۆمەڵایەتی سەگ و بەراز دەگۆڕێ چاک و بەد پاک و پیس دەگۆڕێ. بەڵام هەر چونکە پۆشاک و نوێن و پێڵاو شتی مادین و سەر ناکێشنەوە سەر عەقیدە کە ژوورخانە، دەشێ هاوچوون بن. خۆ ئەوساش ئەگەر لە کەلێنێکەوە تیشکی عەقیدەیان بۆ هات، بایی پێداویستی عەقیدە دەبێ بگۆڕێن. وەک ئەوەی لە ئیسلامەتیدا ناشێ پۆشاکی ئافرەت لە ڕوو و دەست و پێ بەولاوە دەربخات. دەبێ قۆڵی جلێک بای هەڵکێشانی بۆ دەستنوێژ فەڕاح بێ. مەبەست لەم نموونانە ئەوەیە چۆن ژوورخان کە زەنەی مێشک و دەروونی مرۆڤە زاڵ دەبێ بە سەر ژێرخان وەیا بنەمای مادیدا تا ئەوەی دەیبینین خۆراکێک کە بژێوە بە تەواو حەرام دەبێ وەک گۆشتی بەراز و شەراب وەیا هەڵ ئەنگاوتنی دەمی تیغ بای یەک ئینج لە شوێنی تایبەتی گەردنی ئاژەڵی ئاژەڵ گۆشتەکەی لە ئیسلام حەرام دەکا. خۆ ئایین بەچکەی ئیلهام و غەیب و ئاسمانە کە دەکاتەوە دوژمنی بابە کوشتەی ماددە و ئیلحاد. ئێمە ئەگەر لە بەرخاتری فەلسەفان چاو لە ڕاستیان نەنوقێنین بە ئاسانی، بەڵکو بە ناچاری و حەتمی دەزانین ژێرخانی مێژوو و کۆمەڵایەتی بە هەموو سەروبەرێکی ماددی و ناماددیانەوە بریتییە لە مرۆڤ خۆی. بە خۆی و هەموو خاسیەتەکانیەوە کە لە غەریزەی گیانەوەرەوە دەگرێتەوە هەتا پاک سروشتی خۆبەختکەران و گیانی ورشە واتە فەیزی ڕووناکبینان و ڕاستی پەرستی زانایان. ئینجا ئەم مرۆڤە بەم خاسیەتە لە یەکدی نەکراوانەوە تێکەڵ بە کێشەی پەلەی ژیان دەبێ لەگەڵ بوونەوەردا. ئەویش بە سروشت و کۆمەڵایەتیەوە بە هێزەکانی هاندەر و پاشخەریەوە بە دیمەنە مەفهوم و چاو خەڵەتێنەکانیەوە، خوڵاسە بە ماددە و مەعنا و ئاشکرا و بزرەوە کە هەر یەکەیان دەیان و سەدان و هەزاران ڕێچکۆڵەیان لێ دەبێتەوە و تێک دەکەنەوە وەیا تێک ناکەونەوە و پشت لە یەکدی دەکەن. کەسیش ناتوانێ مەگەر نیدای لە ئاسمانەوە بۆ هاتبێ بزانێ ئاکامی ئەم مامڵەت کردنەی مرۆڤ لەگەڵ خۆی و کۆمەڵایەتی و لە گەڵ سروشتدا چ نەوعە لەنگەرێک دەبەستێ و چ جۆرە ژوورخانێک دەزێ و چۆن شەو و ڕۆژان بەسەر دەبات چی لێ دەکەوێتەوە. بەڵام لە شێوەی نسبیدا دەشێ وردە بڕیاری ڕاستی تێدا دەرکەوێ. یا بەڵام لە شێوەی نسبیدا دەشێ وردە بڕیاری ڕاستی تێدا بدرێ. وڵاتی سارد جلکی گەرمی تێدا لەبەر دەکرێ، خواردنی چەوری تێدا خۆشتر دەبێ، ئاگری پتر تێدا دەکرێتەوە. کە ئەمانە هەمووی لایەنی ئالی مامڵەتکردنە لەگەڵ دەوروبەردا. کە بچیتەوە بەلای ژوورخاندا هیچ ڕاستییەک لەو ساردییەوە وەرناگریت، نازانیت چ دەپەرستن، چۆن تۆڵە دەستێننەوە، چەند غەریب نەوازن، لە گەڵ ئافرەتدا چۆن ڕێ دەکەن، چەند یەکی بەرهەمی درەخت و ئاش بە خاوەن دەدرێ، سزای ژن هەڵگرتن چییە، نرخی سەگ چەندە، نازانیت و نازانیت. ئاواییەکانی ڕۆح دەریا ڕاوە ماسی دەکەن، ئەگەر هەبێ لوولوو دەردەهێنن، ئەمەش مامڵەتێکی ئالی ئەوتۆیە بە هیچ سەروبەرێکی ئەو کۆمەڵگانەت شارەزا ناکات تا ئەگەر لە بەندەری بۆمبایی هیندەوە بۆ بەندەری بێروتی لوبنان سەفەرت کرد هەرچی لە یەکەمیانەوە فێربووبیت بە کەڵکی سەردانی دووەمیانت نایەت. بیابان نشینەکان خێوەت نشین بە دوا ئاژەڵدا دەگەڕێن ژیانیان سەختە. ئەمانەش دیاردەی ئالی و بێ ڕاگەیاندنی بیابان نشینیە. ژوورخانی عەرەبستان و تورکمانستان و. بیابانی کالاهاریی ئەفریقیا هێندەی وشک و تەڕ، سارد و گەرم لە یەکدی جودان. بە هەموو سەحراکانی جیهان بایی هەزاریەکی سەحرای نەجد شێعری بە کێش و قافیەیان نەداوەتەوە، هەرچی نموونەیەک لەم جیهانە بهێنیتەوە بۆ بەراورد کردن لە نێوانیاندا هاوچوونییەکی بێ بایەخی بنەمای مادییان تێدا دەدیترێ و بەس. لەوە بەولاوە جوداوازی سەرلەبەر و سەرانسەری ژوورخانیان دەستپێدەکا. بەر لەوەی لایەنی کۆمەڵایەتی مرۆڤ بە هەموو حازر و ڕابردوو و پاشخانی سەقافی و نەریت و باوەڕ و کێشانەوەی چاکە و خراپە و جوانی و دزێوییەوە بزانیت، ناتوانیت سەرەدەری لە ئیحتیمالی چۆنیەتی ژوورخانەکەی بکەیت. ئەوساش پێکانی نوختەی ناوەڕاستی جوغزی نیشانە برای موستەحیلە. ئینجا کە مامۆستا ئەمیر بەلایەوە ئەدەب و هونەری فڕەنسەی فیۆداڵ نزیکترە لە ئەدەب و هونەری ژاپۆنی فیۆداڵ تا ئەدەب و هونەری فڕەنسەی سەرمایەدار، شتێکی گوتووە بایی ئەوەی کە لەگەڵ بۆچوونی مادی تەقلیدیدا جووت ڕۆیشتووە. لەو واقیعەی دەیناسین بەرەواژ بۆتەوە. قسەکەی مامۆستا ئەمیر ئەدەب و هونەری بە نموونە هێناوەتەوە، منیش بە زۆری هەر لەو نموونانەوە قسە هەڵدەستێنم، هەرچەند ئەسڵی ڕایەکە وەها دادەبڕێ کە زۆرینەی پێکهێنەرەکانی ژوورخان بەر ئەو بڕیارە بکەوێ. جارێ لە پێشەوە دەبێ بڵێم دانەوەی ئەدەب و هونەر بە قۆناخی مێژوویی، لەویشەوە بە هۆی بەرهەمهێنان ڕاستەوخۆ و بێ تەئویل دەبێتە قوتوپەست کردنی ئەدەب و هونەر، هەر وەک دەبێتە قوتوپەست کردنی سەرلەبەری کۆمەڵایەتی، چونکە ئەدەب و هونەر بە تایبەتی هونەر لە ناخی مرۆڤەکەوە دەردێن و هەر نەبێ هێندەی ئاخاوتن زادەی هەناوی ئەون، تەنانەت ئەگەر بگوترێ وشە تەعبیردانەوەیە لە مادە و واقیع و دەوروبەر، تێکبەستنی وشە تێکبەستنی وشە ڕستە لە شیعردا تا دەبێتە ئەو هەستە دەروونیەی کە عاتیفەی گوێگر دەبزێوێ لە بەهرەی ئەدەبەوە دەردەچێ نەک بە شێوەی ئاوێنەیی لە ڕێی وشەوە وێنەی دەوروبەر دەداتەوە. هەر بۆیە بەرهەمی ئەدەبی هێژا لە بەرهەمی کەسی دیکە ناکات، چونکە دەروونەکەی هی خۆیەتی نەک هی غەیر. ئینجا ئەگەر دەوروبەری مردووی کاوێژ بکردایە وەک هەیە بێ ئەوەی گڕۆچکەکانی خوێنی خۆی تێکەڵ بکات، دەبوو لەو کاوێژکردنەوەیەدا نوسخەیەکی دووەمی کاوێژکەرێکی وەک خۆی بێت. هونەرکار لە ئەدەبیش زاتیترە چونکە کەرەستەی تەعبیری ئەو وشە نییە. کە دەزانین وشە بە خۆی و واتایەوە موڵکی هەمووانە و تۆماریش کراوە. هونەرکاری سەردەم بە زۆری لە فەرهەنگی تەجرید شەبەنگی وڕێنە و خەون و خەیاڵی خۆی کە بە حاڵ خۆی تێی دەگا و ڕەنگ و دەنگی کەس نەدیتووی کەس نەبیستوو بە قسەی دەهێنێ. ئینجا کە هەستونەستی نەفسی وەها گشت قوتوپەستی زەویداری و سەرمایەداری و هیچ نەداری بکرێ، ئایا ئەو بەشە ژوورخانانەی کە هێندەی ئەدەب و هونەر لە زاتی مرۆڤ ڕۆ نەچوون و یا بەرهەمی هاریکاری دوو زات بێت و و یا بەرهەمی هاریکاری دوو زات و 20 زات و هەزار زاتن دەبێ چۆن بخرێنە نێوان بەرداشەکانی هۆی بەرهەم و ڕژێمی ئابووریەوە؟ لە دەرەوەی شیعر و هونەرەوە بە نموونە دەڵێم مارەبڕینی ئافرەتی کورد کە لە 1300 ساڵەوە بە پێی دەستووراتی شەرعی ئیسلام بە زۆریش لەسەر مەزهەبی شافعی دەکرێ چۆناوچۆنی بە پێداویستیەکانی فیۆداڵ وەیا سەرمایەدار وەیا پلەی ئابووری و هۆی بەرهەمێنان دەدرێتەوە. سەیریش لەوەدایە کە تا ئێستا مارەبڕین لە مزگەوت تەواو دەبێ هەرچەند لە پێشەوە ئیزن نیکاحی لە دادگای شەرعیەوە بۆ دەر دەچێ. کاسێتی سێیەم لە پەرتووکی بۆ ئەمیری حەسەنپوور لە هەر کوێیەک بێت دیوی دووەم. سەیریش لەوەدایە کە تا ئێستا مارەبڕین لە مزگەوت تەواو دەبێ، هەرچەند لە پێشەوە ئیزن نیکاحی لە دادگای شەرعیەوە بۆ دەردەچێ. خەڵقەکە بڕی بە نیکاحی ڕەسمی ناشکێت چونکە مارە و تەڵاق بە پێوەندیەکی سەر بە ئایین دەزانێ و حەز ناکات دەسەڵاتی دونیایی تێکەڵ ببێ. تەنانەت مارەیی بێ مەلا هەرگیز بە هەڕەشەی فیۆدالیش نەسەڵمێنراوە، لە 1300 ساڵەوە کورد بەرەو قیبلە بسم اللە لەسەر بڕین دەکات و تیغ بە شوێنێکی دیاریکراوی گەردەنی کوشتوودا دەهێنێ. ئەگەرنا بە مرداری دەزانێت. هەر ئەو کوردە کە هێندە دەربەستی مەرجەکانی مارەبڕین و سەربڕینە شایش ڕەشبەڵەک دەکا، چەندێکی بۆی بلوێ لە مەیدانی زایەند واتە جنس، سێکس بێ وەیا لە مەیدانەکانی دیکەی دنیا بێت، بە قیلە شەرعان وەیا بە بێ شەرعی پاتەوپات ئارەزۆیە ناڕەواکانی دابین دەکات. تۆ سەیری ئەو دزەی کە بەرخی دزراوی لە دەست مردار دەبێتەوە لێی ناخوا، خۆ دزین حەرامترە لە گۆشتی مردار. ڕەنگە کۆمە نەکا لە دامرکاندنی حەزی نێرانەی وەیا مێیانەی بەڵام بە دوا ئەو حەزەدا نوێژی بێ دەستنوێژ وەیا بێ غوسڵ ناکات. قسەش لە زۆربەی خەڵقی لێرە بە پێشەوە بە پێشەوەی سەردەمی فیۆدالە نەک تاکوتەرە. ئا ئەم دیاردانە کە هەموویان ژوورخانی بە توێکڵ و چاوبەستەکێن پتر لایەنی ماددیان تێدایە و کەمتر زەنەی نەفسن لە ئەدەب و هونەر بەو پێیە دەبێ ڕوونتر و ئاشکراتر بکەونە بەر فەرمانی فیۆدالیزم و کاپیتالیزم و هۆی بەرهەمێنان و دەستوورە ئابوورییەکان. چۆن؟ کوا؟ لە کوێوە؟ خوێنەری بەڕێز کاکە ئەمیر، بەر لەوەی بڕیار بدەین ژاپۆنی فیۆدال و کوردی فیۆدال لە یەکدی نزیکن، با سەیری فۆلکلۆری کوردی بکەین و هەر بە فۆلکلۆری کوردی بگرین. هەرچی بەردی بادینانە یا هەرچی بەری بادینانە لاوک دەڵێن، لە بەری سۆران و دزەییایەتی حەیران دەچڕن. پتر داکش بێیت و قەتار و ئەڵاوەیسی. بەرەو هەورامان سیاچەمانە بەرەو کۆیێ بڕۆ نیوەشەو و دەماغم و زنە هەمووشیان ئاخاوتنی سەربەخۆ و چەژ و دابڕینی جودایان هەیە کە لەیەکدی ناکەن. خۆ گەر سەیری بەرتەسکی ئەو هەرێمەی ناوم هێنان بکەیت سەیرت دێتەوە لەوەی کە چۆن لواوە فۆلکلۆرەکەی هێندە لەیەکدی جودا بێ. ئینجا هەزار سەیرت دێتەوە لەوەی کە بگوترێ بە پێی تەوژمی ڕژێمی ئابووری و پلەی گۆڕان و هۆی بەرهەمهێنان دەبێ هونەری کورد و ژاپۆن لەیەکدی بکەن. هەر چونکە هەردوویان فیۆدالن وەیا سەرمایەدارن. عەجایب و سەد عەجایب هونەری سابڵاغی فیۆدال لە هی ئامێدی فیۆدال ناکات، بەڵام دەبێ هەردوو هونەری لەیەکدی نەکردووی سابڵاخ و ئامێدی هاوچوونی هونەری ژاپۆنی فیۆداڵ بن. ئەرێ کاکە ئەمیر تەناقوزی لەوە سەیرترت بیستووە؟ ڕادەیەک حەیران بە درێژکێشانی ڕاستاوێژییەوە ڕواڵەتێکی دەشتی دزەییایەتی دەداتەوە و لە عەتابەی عەرەبی دەکات، بەڵام نە ڕاوێژی لە عەتابە دەکات و نە دەشتاییش پێوەندی بە ڕژێمی ئابووری و کۆمەڵایەتییەوە هەیە. ئەدەب، هونەر، زانست، فەلسەفە و هەرچی بەرهەمی عەقڵی و عاتفی مرۆڤ هەیە کە بە وشە وەیا کەرستەی سروشت کرد تەعبیری لێ دەدرێتەوە، زادەی زاتی مرۆڤە کە مامڵەت لەگەڵ بوونەوەردا دەکات. بە پێی دەسەڵاتی زاتەکەش تەعبیرەکە هەڵدەکشێ بۆ جوانی و ڕەنگبینی و تەواوی. چونکە مرۆڤ بەرهەمی نووسراو و دیتراو و پیسراوی لە ئەدەب و هونەر و لکەکانی دیکەی زانیاردا پشتاوپشت بە میرات بۆی سەرەلێژ دەبێتەوە. چەندی لە تەجرەبەی خۆی سوودوەرگرێ هێندە و پتریش خۆراکی هۆشەکی و ویژدانی و هونەری و ئەدەبی و زانستی لەو پاشخانە سەقافییەی میللەتی خۆی و هی ئەو میللەتانەش کە تێیان دەگات دەبێتە بژێوی گیان و بەهرەی. ڕێژێمی سیاسی و ئابووری و باری گوزەران ئەگەر نەشگۆڕێن تروسکەی هۆش و ڕۆشنەی فیکر و تیشکی زانست ئەدەب پێ بە پێ و پشتاوپشت گەشتر و تیژتر و ساماندارتر دەبێ. تۆ سەیری بابایەکی جووتیار چۆن ساڵە و ساڵ لە جووتیاریدا پسپۆرتر دەبێ، هەرچەند کەرستەی جووت و زەوی و باران هیچیان ناشگۆڕێن. تەنها فەرقێک هەبێ لێرەدا ئەوەیە مەهارەت لە جووتیاردا سنووری هەیە لێی تێپەڕ ناکات، بەڵام کەڵەکە کردنی ئەدەب و زانست سنوور هەڵناگرێ. وەک سامانی ساماندار هەتا بیخەیتە سەری زیاد دەکات. بە نموونە سەیرێکی سەقافەتی ئیسلام بکە کە لە دوو سەرچاوەی قورئان و ئاستەواری پێغەمبەرەوە هەڵقوڵیوە. لە ماوەی 200 بۆ 300 ساڵدا چ دەریای فیقه و ئوسوڵ و حەدیث، تەفسیر، کەلام، زمانی لێ هەڵڕژا. چۆن لە تاکە مەیدانی وەرامدانەوەی فەلسەفەدا کە هیچ پێوەندی بە گاسن و فیۆدال و تیجارەتی ئاوریشم و شەڕ و هەراوە نییە، ئەوەندەی نووسین لێکەوتەوە سەدت جاران بایی غەرقکردنی ئەسڵە فەلسەفەکە بکات. ئینجا لە مەیدانی بەرژەوەندی گوزەرانیشدا پێ بە پێ گۆڕانی باری ژیان و بەڕێوەچوون و پێداویستی گشتی چەندین مەزهەب و شەقامەڕێ و باریکەڕێ و فەتوای جۆراوجۆر لە پانایی و قوڵایی کۆمەڵایەتی بە هەموو بارێکیەوە بوون بە پشکنەر و کنەکەر و لێدەرەوە و هەڵێنجەر. خۆ موسڵمانانیش لەو ڕۆژگارانە بە پێی لێکدانەوەی فەلسەفەی مادی مێژوویی هەر لە پلەی فیۆدالدا دەژیان. ئەو مەلایانەی کە خەریکی دۆزینەوەی حوکمی شەریعەتیش بوون لە سەدی یەکێکی مووچەخۆری حکوومەت نەبوون تا بگوترێ فەتواکانیان بۆ بەرژەوەندی حوکمڕانەکان بوون. باری ئابووری و ڕامیاری کۆمەڵ هەرچییەک دەبێ با ببێ. پێشکەوتنی ژوورخان ئەگەر بە کوتەک مەنع نەکرێ کارێکی ئاسایی و بەدیهیە. گریمان میللەتێک لە ماوەی 1000 ساڵدا فیۆدال بووە، هۆی بەرهەمیشی لەو ماوەیەدا نەگۆڕا، دیسانەوە ئەدەب و زانست و هونەری بۆی هەیە پێش بکەوێ، چونکە هیچ یەکێک لەو ژوورخانانە بەرهەمی پێمەڕە و گاسن و ئاش و خەڕەک و تەڵە نییە تاکو پێشکەوتنی بەندی بێ تاکو پێشکەوتنی بەند بێ بەوانەوە. ڕۆشنبیری بە تێکڕایی چ لە فراژی بوونی ئاسایی و حەتمی خۆیەوە بێت و چ تاوتوونی چ تاوتینی ڕۆشنبیری وڵاتێکی پێشکەوتووەوە بێ، دەتوانێ هەر لە چارچێوەی ڕژێمی فیۆدالدا هێندە بگۆڕێت و بەرەو پێش ببێتەوە کە لە چەرخێکەوە بۆ چەرخێکی دواتر نەشێ بناسرێتەوە. ئەو کەسەی وەها دادەنێت کە ڕۆشنبیری تیشکی هۆی بەرهەمهێنانە، ئاگادار نییە لەوەی کە بە تەنیشت و ڕۆخی خەتە جووتی گاڕەش و دەولکەی ناعورەوە لە ماوەی سێ سەدەی سەرەتای ئیسلامەتیدا ڕۆشنبیری هێندە گەشەی کرد و پەرەی سەند کە لە هەموو مەیدانێکی ئەوسادا ئەمپەڕ و ئەوپەڕی گرتەوە. تا ئەگەر یەکێک بیەوێ لە کوێرە ڕێگایانەوە تیرێژێکی سەر بە قەزا و قەدەر بگێڕێتەوە بۆ بێ دەسەڵاتی کەسپی فەلاحەت بەرامبەر کاریگەرەکانی بەد و پەسەندی سروشت. چەند تیرێژی دیکە دەبینێت لە قەدەرییە هەڵدەگەڕێنەوە تا بەسەر ئینکارکردنی قەزا و قەدەر دەگەیەنن و بەرەو ئیلحادیش دەبنەوە. شیعر بکەیت بە ئاوێنەی واقیع هەموو شتێکی تێدا دەبینیت هەر لە ئیمانەوە هەتاکو کوفر، لە تەسەوفەوە تا شیعری بێ پەردە لە سەرکزەڵەییەوە هەتا یاخیبوون. بەڵام ڕەنگە گاڕەش و دەولکەی ناعوری تێدا نەبینیت. لێرەدا کە ڕۆشنبیری ئەو ڕۆژگارە بەرامبەر فەلاحەت دانانێم، بە شوێن بۆچونەکەی مامۆستا ئەمیر دادێم کە بنەمای واقیعی فیۆدال لەو پەیوەندیەی نێوان فەلاح و زەویداردا دەبینێت و دەیکات بە ماهییە و دواتریش هاوچوونی ئەدەبی میللەتان بە هاوقۆناخیان دەبەستێتەوە. کەچی دەبینین ئەدەبی تاکە میللەت خزم نییە بەو قۆناغەی تێیدا دەژێت دەژێت. هەڵبەت ناشێ بڵێین دەوری عەباسیەکان پلەی فیۆداڵی تێپەڕاندبوو، چونکە ئەم ڕۆژەڵاتە سەدان ساڵیش دوای عەباسیەکان نەگەیشت بە پلەی سەرمایەداری. میللەتی ئەوتۆشی هەیە کە تاکوو ئیمڕۆکەش پێی نەگەیشتووە، خۆ لە کوردستانەکەی خۆماندا نەمبیستووە تاکە یەک بانک وەیا سەڕافخانەی کوردی پەیدا بووبێت، بەڵام دەوری کۆسەری هەرگیز لێی بەسەر نەچوو. چ عاجبایەتییەکە وەها لە بیرکەرەوەی سەر بە مادییەت و ئابووری دەکات کە بە لایەوە شیعر و ئەدەب و هونەر و زانست یەکسەر لە هۆی بەرهەمهێنان و جۆری چەوساندنەوە بەر ببنەوە، کەچی هەر بۆ خۆی لە بتوێن و لاجانەوە کوڕی خۆی بۆ پاریس و لەندەن و مۆسکۆ دەنێرێ، شەهادەی ئەدەب و زمان و یاسا و ئاتۆم و هونەر وەردەگرێ کە ئەگەر مەسەلەکە بدەینەوە بە هۆی بەرهەمێنان و فیۆداڵ. ڕەنگە دوای سەت ساڵی دیکەش ئەو تەرزە بابەتانەی ڕۆشنبیری لە بتوێن و لاجان هەناسە هەڵنەیەنن، ئیتر بۆچی پێدادەگرێ لەسەر پەیدابوونی جۆری ئەدەب و هونەری هەر وڵاتە، بەو هۆیەوە بەرهەمهێنان و ڕژێمە ئابوورییەی کە هەیەتی، خۆ لەوەتەی چەند هەزار ساڵە میللەتان ڕۆشنبیریان بە یەکدی داوە. وەک کە لەندەن و مۆسکۆ دکتۆرا بە خوێندەواری هەڵەبجە و سەردەشت دەدەن، بۆچی بە دڵۆپڕێژی هۆی بەرهەمهێنانی شەق و پەقی وەک پێمەڕە و گاسن و تۆڕ و تەشی دەرمانی خوێندەواری و ئەدەب و زانست لە چاوی میللەتان دەکا؟ کێ دەتوانێ لە بەر تاریکاییدا سومیشار و تەڵە و ئاش ببێتە مەلا و میرزا و هونەرکار؟ کوردێکی بەر لە 1000 ساڵ لە ڕێی کتێبی حازربەدەستی یۆنان تەرجەمەی عەرەبی کرابێ، شارەزای مەنتقی ئەرستۆ و فەلسەفەی ئەفڵاتوون بێت و لە دواکەوتووترین دێی کوردستاندا ئەو زانستانە بە فەقێیان ڕابگەیەنێ، چۆن بە خۆی و زانستەکەیەوە دەبرێتەوە بۆ لای کۆڵی دۆشاو و گێرەی گاڕەش و فاقەی چۆیلەکە و ئەو تەرزە سندان و قوزەڵقورتانەی کە گەر عەلامەتودەهر بۆ ماوەی یەک ساڵ پێوەیان خەریک بێ دەچێتەوە قەپێلکی کەڕەواری. لەوەتەی مرۆڤ مرۆڤە لە ڕێی بە گژداچوونەوەی زیندانەکانی هۆی بەرهەم توانیویەتی بەرەو پێش بچێت. ئەگەر زاناکان و ئەدیبەکان و هونەرکار و شایەر و گۆرانیبێژەکانیش وەکو فەلاح و ڕەنجبەر ئیلهامی فیکر و هونەریان لە داس و گاسن وەرگرتایە، هەتا قافی قیامەت نە زانست دەبوو و نە فەلسەفە نە هونەر و نە بەیت و لاوک. نە دۆزینەوە و نە داهێنان و نە هیچ. تۆ سەیری هەر پێشکەوتنێک و گۆڕانێکی بەرەو چاکترییەوە لەو ئامێرە خوێڕوانەدا کرابێ، مێشکێکی غەیری مێشکی فەلاح و شوان و گا بەدەلەوان کردویەتی. هەرگیزاوهەرگیز داهێنەری تراکتۆر و ئاشی ئاگر و فڕۆک فەلاح و ئاشەوان و کاروانچی نەبوون. خەڕەک لە بلیمەتی خەڕەک ڕێسەوە نەبوو بە فابریقەی قوماش. کابانی ماڵ مەنجەڵە ڕەشی نەگۆڕی بە مەنجەڵی کارەبا. ئاگردانیشی نەگێڕا بە تەباخی غاز و کارەبا. هەمیشە فیکری بەرەو ژوورتر لە ڕێکاری جووت و ئاش و ئاگردان و خەڕەک و تەپکە و چەکوچ زەفەری بردووە بە داهێنان و گۆڕین و بەرەو پێشچوون. مەرجی یەکەمی دۆزینەوە و داهێنان ڕەهابوونە لە کۆتی تەسلیم بوون بۆ پلەی مێژوویی و هۆی بەرهەمهێنان. هەمیشە کاتیش ئەو ڕەهابوونە لە ئیلهامی ئاسۆی یەکجار بەرزتر و فراوانتر و گەشتر لە ئاسۆی ڕەش و تەسک و تاریکی زیندانی پلەی مێژوویی و هۆی بەرهەم، بگرە بە دوژمنایەتی ئەوانیش ڕوویداوە. ئەدیب و هونەرکار هەرچونکە وەک فەلاح و ڕەزەوان بە درێژایی ژیانی سەری بەسەر خەتە جووت و بنە درەختدا نەگرتووە، بەوەشدا ڕێی بینینی ئاسمان و سروشت و چەشمەندازی لێ کوێر نەبۆتەوە. توانیویەتی بەرەو ئەدەب و هونەرەوە بڕوات. تەنانەت لەم ڕۆژگارەشدا داهێنەر و دۆزەرەوە ئەو کەسە نییە کە مامڵەتی ئالەتی و بێ فکر لەگەڵ دروستکراوە سەرسوڕێنەکاندا دەکات. لێخوڕی ئۆتۆمبێل کە بەراورد بکرێ لەگەڵ داهێنەرەکەی وەک لێخوڕی ئێسترە لە چاو زانا و ئەدیب و هونەرکاری سەردەمی خۆیدا. کەسانێکی وەک لێخوڕی تراکتۆر کە مامڵەتی ئاڵەتی لە گەڵ بەرهەمەکانی ڕۆژگاری خۆیاندا دەکەن لەوە تێناپەڕێنن کە بە ڕاهاتن و شارەزابوون ببنە کۆمپیوتەر لە کارەکانیاندا. وە یاخود بڵێین وەک ئەو دامەزانەیان لێ دێ کە ئۆینی هەرەپەنامەکی لە چەند بەردێکی سەر تەختەدامەکە ساز دەکات. بەڵام یەک هەنگاو بەرەو هیچ جۆرە مەهارەتێک وەیا ڕۆشناییەکی دەرەوەی دامەکەوە ناچێ. جوتیارێک 50 ساڵ خەریکی سازدان و هەڵوەشاندنەوەی کاروباری جووت بێت، هەر ئەوەندە چۆنایەتی کاروبارەکە بەرەو چاکترییەوە دەبات کە نەختێک لە چەندایەتی ئەرک و مەسرەفی عەینی جووتەکە بگێڕێتەوە. لە ماوەی 5000 ساڵدا جووتیاری گاڕەش نەیتوانی و نەیزانی بنەڕەتی هیچ یەکێک لە ئامێرەکانی جووت بگۆڕێت. تەنانەت گۆڕانی گاسن لە دارەوە بۆ ئاسن شارستانییەکی چاوکراوەتر لە فەلاح دایهێنا. ڕەزەوان بۆ ماوەی چەندین ساڵ لە کۆلی دۆشاودا شەپتکێی بەسە، ڕکیسە، بوزوی، ترێوە دەکرد. هەتا لە دەرەوەی جوغزی ڕەزەوانی و دۆشاو و گوشیندا بابایەکی پیشەسازی لێزان ئامێری گوشەری دروست کرد. تیر و کەوان بە دەستی شەڕکەڕ و شەڕکەر و ڕاوکەرەوە نەبوو بە تفەنگ و دەمانچە. هیچ پێشکەوتنێک و بەرەو چاکترەوە بردنێکی هۆی بەرهەم لە سەردەستی بەکارهێنەرەکانیان بەکارهێنەرەکانیان ڕووی نەدا بەڵکو لە ڕێکارێکی گەلێک بەرەو ژوورتری ئەوانەوە سەرەدەری لێکرا. ئیتر بۆچی دەبێ ئەدەب و هونەر مەحکوومی ئەو ئامێرە خوێڕوانە بن؟ گاسنێک نەتوانێ لە لای خۆیەوە بەرەو پێشتر بێتەوە، چۆن دەبێت مامۆستای ئەرستۆ و شافیعی و نالی؟ یا چۆن دەبێتە مامۆستای ئەرستۆ و شافیعی و نالی؟ خەڕەک و ئەبوونوواس، تەپکە و فیثاغۆرس، تەشی و سەڵاحەدین، ئاش و لۆغاریتم، ئەوەندەی سەردەهێنم و دەبەم بە خەیاڵ و بە وڕێنەش خۆم پێ ئیقناع ناکرێ، زانست، ئەدەب و هونەر، مارە بڕاوی پێستەڕێوی و مزەی ئاش و لەوەڕگەی مەڕ و مازوو چنین بکەم. ژوورخانی وەهاش ژوورخانی وەها گەش و ڕابەر و جوان و بەنرخ و بایەخ لە تێکڕای کۆمەڵایەتی و تێکەڵبوونی ڕابردوو و سەردەم و لە سەرجەمی تەجرەبەی ئەدیب و زانا و هونەرکارەوە پرشنگ دەداتەوە و دەبێتە مەشخەڵی بەرەو دەبێتە مەشخەڵی بەرهەنگاوی ئەو کۆمەڵانەی بە بەریانەوە هەیە هەنگاو بۆ پێشەوە هەڵێنن. ئەگەر زانست و ئەدەب و هونەر و فەلسەفە ڕەنگدەرەوەی هۆی بەرهەمی وەک دەرزی و تەڵە و خەڕەک و داس و درێشە بایە، هەتا قافی قیامەت هێزی هەڵم و کارەبا و ئاتۆم لە هەناوی سروشتی مردوودا وەک زیندووی ناو زیندان دەمانەوە. ڕەنگە لێرەدا ڕایەک دەرببڕم کە بەلای خوێنەری بە پلەوە خۆی سەیر بنوێنێ، بەڵام کە سەرنجی وردی لێگرت ئەویش وەک من دەیبینێ کە ڕایەکەم بەلای بەدیهییەدا دەچێتەوە. لە مەیدانە بەرینەکەی هۆی بەرهەم و بەرهەمهێن و بەرهەمدا هەتا هۆی بەرهەمهێنان خوێڕوو و پاشکەوتوو و بێخالقییەتی ئەو کەسەی لە کاریان دەهێنێ لە عەمەلییەتی بەرهەمهێناندا بەرچاوتر و بێگومانتر دەبێ. پێ بە پێ تێهەڵکشانی بەرهەم و هۆی بەرهەم بەرەو زانست و تەکنیک، خالقیەتەکە دەچێتەوە بۆ ئەو مامۆستایەی کەرەستەکە و هۆیەکەی بەرهەم لە ڕێی زانستەوە دادەهێنێت و خۆی لە عەینی بەرهەمهێناندا بەشدار نابێت. بەڵکو کەسانێک کە هیچ پێوەندیان بە لایەنی تەکنیکی مەکینە و فابریقەوە نیە. بە ماسولکە و هێزی ماددە بە ماسولکە و هێزی ماددی کە کارێکی ئالەتیە خەریکی بەرهەمهێنانێکی بێ خالقیەت دەبن. بە نموونە ئەو کەسەی بە تەپکە ڕاو دەکا پتر بەرهەمهێنی ڕاستیە و یەکسەرە لەو کەسەی بە تۆڕ ماسی دەگرێت، چونکە تەپکەکە مەخلوقی ڕاوکەرەکەیە هەرچی تۆڕەکەیە لە دەرەوەی جوغزی ڕاوەوە دروست دەکرێت. ڕاوکەری قازومراوی بە بەردەقانی بەرهەمهێنترە لەو کەسەی بە تفەنگ ڕاویان دەکا. کەسێک بە دەستەجۆنی لە سندۆڵدا گەنم بکاتە ئارد، پێوەندی خالقییەتی بە ئاردەکەوە پترترە یا پتەوترە لەو کەسەی بە ئاشی ئاو دەیهاڕێ. ئاشەوانی ئاشی ئاویش لە وەستای ئاشی ئاگر خاڵقترە، هەرچەندە بەرهەمەکەش یەک بە دەبێ. بەرهەم هەتا بەرەو ئاڵۆزکانەوە بڕوات لە خالقییەتی شەخسی بەرهەمهێن دەدزێتەوە بۆ شەخسی داهێنەر و تەکنیکزان. هەر بۆیەیشە فەلاح و سەپان و جووتیاری تەقلیدی لە بەرهەمهێنانی کشتوکاڵدا پتر بەرهەمهێنی ڕاستەوخۆن لەو فەلاح و جووتیار و سەپانەی مەکینە بەکار دەهێنن. ئەمانەش لە کرێکاری فابریقە پتر پێوەندیان بە خەلقی بەرهەمەوە هەیە. کرێکارێکیش کە بەهێزی ماسولکەکانی قوڕ خۆش دەکات سەت جاران خالقترە لەو کرێکارەی کە بە شەو نۆبەت لە فابریقەی کەرپوچی فەنی دەکێشێت. خولاسە لە هەر مەیدانێکی بەرهەمهێناندا باسی خالقییەت بکەین ئەم دیاردەیە خۆ ڕەپێش دەکات. ڕاستییەکی ئەوتۆشە دەشێ ببێتە هۆی هەڵێنجانی هەندێ ئاکامی گرنگ لە سەر جوملەی مەیدانە تێکبەستراوەکانی فیکر و ئابووری و کۆمەڵایەتیدا. یەکێک لەو ئاکامانە ئەوەیە کە وەک بەدیهییە ئاشکرایە، پێوەندی لە نێوان بەرهەمی سەرەتایی کشتوکاڵ و وردە کەسبکار و وردە کەسب و کار و پیشەسازی و لە نێوان زانست و ئەدەب و هونەردا لە پلەی نەبووندایە، چونکە ئەو بەرهەم و هۆیە دواکەوتووانە کە ناتوانن لە ماوەی هەزاران ساڵدا خۆیان بەرەو پێش ببەن. بەولا تەریقەوە ڕەنگ و دەنگی زانست و ئەدەب و هونەر نادەنەوە. کوردی گوتەنی تۆز لە قوڕ هەڵناستێ. لەوەوە ڕوون دەبێتەوە هەرچونکە ئەمانە لە بنەڕەتدا بنەما و ژێرخان و ماهییەی ژوورخانی بەرزی زانست و هونەر و فەلسەفە نین، بۆیەیە هەرچی ڕواڵەتی شلک و ڕەنگین و پێشکەوتوو تێهەڵکشاوی کۆمەڵایەتی هەیە لە وڵاتێکەوە بۆ وڵاتێک هاوچوون نابن. تومەز ژێرخانی ئەو ژوورخانە بەرزانە بە بنەمای بەرهەم و پێوەندی فیۆدال و ئەو ماهییە دواکەوتوانەوە نەبەستراوەتەوە. سەرچاوەی ژوورخانی بەرز بە داهەتەن لە ژێرخانی بەرزەوە هەڵدەقوڵێ. دیسانەوە بە داهەتەن ژێرخانی بەرزیش لە میللەتێکەوە بۆ میللەتێک جوداوازی پەیدا دەکات، چونکە پێشکەوتن لە تەجرەبە و لێکدانەوە و هەستکردن و بۆچوون و شێواز و هەتا دوایی هەمە چەشنەی فرە بابەتی لە یەکدی نەکردووی بین درێژەوە پەیدا دەبێت. ئیتر هیچ سەیر نییە بەرهەمی ئەو تەرزە پێشکەوتنە کە بریتییە لە ژوورخان لە جێگایەکەوە بۆ جێگایەکی دیکە بگۆڕرێت تا سنووری بەرەواژەبوون و پشت لە یەکدی کردن. نووسینەکەی کاکەمیر کە دەنگی فێرگەیەکی فیکری و فەلسەفی مەعلووم دەداتەوە، ڕووبەڕووی مەتەڵێکی تەماوی و نامەفهووممان دەکات کە دەیەوێ لێی بسەڵمێنین گۆیا بنەما و ماهییەتی یەکچوون دەزێت و ژوورخانی لە یەکدی جودای لێ بەر دەبێتەوە بەمەشدا زۆر بە سەیری لە جیاتی پتەوکردنی یاسای سەبەبییەی مادی هەرچی مادییەت و پێوەندی مادی و سەبەبی هەیە لە نێوان ژێرخان و ژوورخاندا تێدەچێت و بنبوو دەبێت. نازانم چۆن مرۆڤی مادی لە خۆی دەسەڵمێنێ دڵ بەو بۆچوونەش خۆش بکات کە بڵێ یەک کۆ یەک لە تورکستان دەکات بە سێ بەڵام لە هیندستان دەکاتە پانزە، بێگومان یەک کۆ یەک لە هەموو جیهاندا هەر دەکاتە دوو، جا ئەگەر کردی بە هەشت دیارە مامەڵەکە یەک کۆ حەوتە وەیا سێ کۆ پێنج وەیا دە ناقس دوو وەیا چوار جارانی دوو وەیا وەیا وەیایە. پێشی ناوێ با بدەینەوە سەر تەئویلان بۆ ڕاستگێڕانی موعادەلەیەک کە ڕاست نییە بە تایبەتی کە ڕێی دۆزینەوەی موعادەلەی ڕاست بۆ چاوی بینەر ئاشکرا بێ. ئاکامێکی دیکەی گرنگ ئەوەیە ژێرخانی دواکەوتوو هەر بە پێی یاساکەی سەبەبییە دەبێ ژوورخانی سافیلکە و سەرەتایی و دواکەوتوو بداتەوە وەک ئەوەی کە لە نووسینێکی پلیخانۆفدا خوێندوومەتەوە دەڵێ دەوری ئافرەتی کۆمەڵگەی ئۆبۆرجین، ئەسڵە دانیشتووی ئوسترالیا، لە شایی ئاینیدا دووبارەکردنەوەی ئەو بزووتنەوانەیە کەوا ڕۆژانە لە دەرکێشانی ڕەگی ڕوەک بۆ گوزەران دەیانکات. لێرە بە پێشەوە لە نووسینی دیکەمدا لە باوکم گێڕاوەتەوە کە دەیگوت شایی سێپێی کوردی لە پێمەڕەکارییەوە وەرگیراوە دواتریش خۆم بۆ ئەوە چووم کە ناوەکەی سێپێییش هەر لە پێمەڕەکارییەوە هاتووە چونکە پێمەڕەکە و دوو پێی بابای پێمەڕەکەر دەبنە سێ پێی یا دەبنە سێ پێ. بێگومان ئەم جۆرە ژوورخانانە تا ئەبەد لای خاوەنەکانیان وەک خۆیان دەمێننێتەوە. دەبێ هونەرکارێکی پێشکەوتوو بیر بکاتەوە لە بەرەو پێشبردنی شایی سێ پێیی تا ئەو پلەیەی کە شانۆی مۆسکۆ و لەندەن و ڕۆما بە تەماشاچییە بڵند نۆرەکانیان نیشان بدەن. بینینی ئەو جۆرە هونەرە سەرەتاییانە لە لایەن دانیشتووی وڵاتی پێشکەوتووەوە کە دانسی ئەوتۆ دەبینێ گەیشتبێتە پلەی سیحر و ئەفسوون تەنها بۆ دابینکردنی نوێزانییە نەک تێرکردنی حەزی هونەری هونەر و جوانی. مەیلی نوێزانی واتە حب الاستطلاع یش لە مرۆڤدا بۆ هەموو شتێکی تازە دیتراو بەخەبەر دێت. وەک ئەوەی مرۆڤ دێت و ئۆتۆمۆبیلە ڕۆزڕایزەکەی ڕادەگرێ بۆ تێوەڕامان لە ڕووتەیەکی بەسەر کورتانی شڕەوە سواری کووچەکەرێک بووە. لەگەڵ ئەمەشدا وەها دەبێ بە ڕێکەوت بنەمای هونەری سەرەتایی بنەمایەکی ورووژێن و تێکهاویستوو بێت وەک ئەوەی شایی لە بنەمای جەنگ وەیا ڕاو وەیا شەڕ ناخێوی و شتی ئەوتۆوە سەری هەڵدابێ کە ئەوسا هەڵپەڕکێکە بە ناچاری پلەی سافیلکەیی تێ دەپەڕێنێ. ئاکامێکی دیکە دەکێشێتەوە بۆ پێداهاتنەوەی بەو گوتانەی کەوا لە مەیدانی بەرهەمی قەومیدا پشکی فەلاح و کرێکار دەستنیشان دەکەن. زۆر بە سەیری ئەو فەلاحەی کە بە ڕاستی خالقی بەرهەمیەتی. هەر هێندەی کرێکاری فابریقەی لە بەرهەمدا بە خالق دادەنرێ، کەچی کرێکار بەسەر ئامێر و مەکینەکەیەوە ڕادەوەستێ کە ئەو نەک کرێکارەکە سازدەر و دروستکەری بەرهەمی پیشەسازییە. فەلاحی تەقلیدی بە خۆی و داس و جووت و ڕەنجبەرەوە سەرلەبەری عەمەلیەتی بەرهەمهێنان بە ئەستۆیەوە دەگرێ و هیچ مەکینەیەکی نییە کە ئەگەر خۆی وەنەوزی دا نەوت دەربهێنێ وەیا قوماش بچنێ. هەرچی کرێکاری سنعەتە ڕەنگە لە پلەی سێیەم و چوارەمدا بە دوا داهێنەر و پسپۆڕ و ئەندازیاردا بەرهەمهێن بێت. لە ئاست فەلاحی تەقلیدیدا پسپۆڕ و زانا و تەکنیکزان نین، فەلاحەکە بیەخنە پلەی دووەمەوە. ئینجا کە دەبینیت لیستە دەگرن بۆ ئەو بەرهەمانەی کرێکار لە جێگەیەکی وەک عێراقدا لە نەوت و دەرمان و مەکینە و دروستیان کردووە بە ڕواڵەت کرێکارەکە دە ئەوەندەی فەلاحەکە خاوەن هونەرە لەسەر جوملەی دەخلی قەومیمان. لەو تەرزە لیستەیەدا پشکی هەموو ئەو زانا و تەکنیکناس و ئەندازیار و پسپۆرانەی نەفەسیان بە بەر سنیاعەتەکەوە هێناوە دەبردرێتەوە بۆ چینی کرێکار. کەچی فەلاحی تەقلیدی ڕەنگە لێی بدزرێتەوە بۆ جەمعیەتی فەلاحان. چ دروستکردنی گەڕۆک بە کرێکار بدەیتەوە و چ دەرهێنانی کتێب لە خاوەنی بستێنیتەوە بۆ چاپەوان فەرقێک ناکا. ڕاستەکەی کرێکار هەر هێندە خاوەنی دەرهێنانی نەوتی ژێر دەریایە کە چاپەوان خاوەنی زانست و ئەدەب و هونەری لە چاپ دراوە. هەڵبەت من لێرەدا نامەوێ مافی کرێکار و هونەرەکەی و دەورەکەی کەم بکرێتەوە وەیا ژێر لێو بخرێت. من تەنها دەمەوێ لە هەڵەی فیکر و لێکدانەوە بەدوور بین، چی دەشینووسم لە گۆشەیەکی بەرتەسکی پێوەندی ژوورخان بە ژێرخانەوە بەرەو ئەو ئاکامانە دەڕوات کە ئەگەر لە پێشەکی لێکدانەوەماندا وردبین نەبین زۆر لە ڕاستی دوور دەکەوینەوە. کاسێتی چوارەم لە پەرتووکی بۆ ئەمیری حەسەنپوور لە هەر جێگەیەک بێت یا لە هەر کوێیەک بێت لە نووسینی مەسعوود محەمەد دیوی یەکەم. ڕاستیەکەی کرێکار هەر هێندە خاوەنی دەرهێنانی نەوتی ژێر دەریایە کە چاپەوان خاوەنی زانست و ئەدەب و هونەری لە چاپ دراوە. هەڵبەت من لێرەدا نامەوێ مافی کرێکار و هونەرەکەی و دەورەکەی کەم بکرێتەوە و یا ژێر لێو بخرێت. من تەنها دەمەوێ لە هەڵەی فیکر و لێکدانەوە بەدوور بین. چی دەشینووسم لە گۆشەیەکی بەرتەسکی پێوەندی ژوورخان بە ژێرخانەوە بەرەو ئەو ئاکامە دەڕوات کە ئەگەر لە پێشەکیی لێکدانەوەماندا وردبین نەبین یا ورد نەبین زۆر لە ڕاستی دوور دەکەوینەوە. ئەگەرنا پرسیاری بەرهەمی کشتوکاڵی و سنعەتی و زانستی و تەکنیکی و هونەری و ئاسمانگەڕی و دۆزینەوەی پشکی هەر تاقمە لەواندا باسێکی درێژەدارە. لایەنی کۆنینە و سەردەمیش لە نوختەنیگای دەوری بەرهەمهێن تێیاندا کارێکی وردە، چونکە لەو بەرهەمە سەرەتاییانەی وەک ڕاوەماسییەوە دەست پێ دەکا کە هێزی ماسوولکە بە تەنها تێیدا خالیقە. تا دەگاتە ئەو بەرهەمە تێهەڵکشیوانەی کە ماسوولکە تێیاندا دەور نابینێ. سەیریش لەوەدایە کە حاڵوباری ئەوتۆ هەیە زانستی ئاتۆم و ئاسمانگەڕیش نابنە ماهییە و بنەمای ژوورخانی ئەدەب و هونەر. ئاکامێکی یەکجار گرنگی دیکەش ئەوەیە کە هاتین و زانیمان ئامێرە دواکەوتووە خوێڕووەکانی وەک گاسن و داس و پێمەڕە بە بەریانەوە نییە خۆیان پێش بیەخن. لەوەش وەک بەدیهییە زانرا کە ناتوانن ببنە ژێرخانی ئەدەب و زانست و هونەر. لێمان ڕوون دەبێ کە فیۆدالیزم لە کۆندا بە خۆی و بەو کەرەستە خوێڕیلانەیەوە ڕێی نەبووە ئیلهامی شۆڕشگێڕی و نوێخوازی و گۆڕینی ئابووری و کۆمەڵایەتی. بزێتەوە و بیکاتە دیارییەکی ناچاری مێژوویی بۆ چینی سەرمایەدار. واتە بیری شۆڕشگێڕ لە عەینی فیۆدالیزم و گاسن و داسەوە هەڵناستێتەوە، چونکە ڕژێمەکە و ئامێرەکانی هیچ فیکرێک نادەنەوە تا کە یەک هەنگاو بەولای تاریکستانی خەتە جووتەوە ڕوون بکاتەوە. فیکری شۆڕشگێڕ پردێک نییە سەرێکی بە فیۆداڵەوە و سەری دیکەشی بە بۆرجوازییەتەوە گەیشتبێتەوە و بەڵکو سەری لای فیۆدالی لە بۆشاییدایە و هەر وەک دەرمانی مەلاریا لە دەرەوەی نەساغییەکە و بە دژی ئەو دروست دەکرێ، هەروەهاش فیودالیزم لە ئاست پەیدابوونی بیری شۆڕشگێڕدا نەزۆکێکی سەرلەبەرە و هیچ پێوەندییەکی نەسەبی لە نێوان فیۆدالیزم و کاپیتالیزمدا پەیدا نییە. هەروەک هیچ پەیوەندی نەسەبی لە نێوان بەگژداچوونەوەی ڕووسیای داگیرکراو و لەشکرەکانی فاشیزمدا نەبوو. کاپیتالیزم لە بنەمای شارستانیەت سەری هەڵداوە. ئەوەی ڕاستی بێ دەبێ هەڵوەستێک بکرێ لە ئاست ئاڵقەکانی زنجیرەی قۆناغە مێژووییەکاندا بە پێی بیری مادی مێژوویی تاکو هەڵە نەکرێ. تاکو هەڵە نەکرێ لە دیار خستنی ڕادەی پێوەندی نەسەبی لە نێوانیاندا. بە دوا یەکدی داهاتنی، ئەلیف بێ نوون کاف، ڕاستەوخۆ ئیسپاتی ئەوە ناکات کە هەر دەبێ کاف کوڕی نوون بێ وەیا ئەلف باوکی بێ بێ. چونکە مەرج نییە وەک بە دوا یەکدی داهاتنی سستان و زستان و بەهار و هاوین بێ کە دەزانین. بە ڕاستی بەهار کوڕی زستان و باوکی هاوینە. هەر ئەم ڕاستییەشە وەها دەکات کە سەپاندنی سۆشیالیسم بەسەر وڵاتی سەرمایەداری پێشکەوتوودا زەحمەتتر بێ لە سەپاندنی بەسەر وڵاتی فیۆدالدا. فیۆدالیزمی دواکەوتوو هیچ بەتەما نییە سەرمایەداری لێ پەیدا ببێ، چونکە پەیوەندی نەسەبی پێیەوە نییە، ئیتر خوای دەکرد لە جیاتی سەرمایەداری کۆمۆنیزم دەهات. بەڵام سەرمایەداری پێشکەوتوو ڕەگی بە کۆمەڵایەتی و هەموو ڕواڵەت و ناوەڕۆکی میللەتەوە ئاڵاو و چەسپاوە. هەر لە دەمی ئێستاشێوە شریتەی بۆ دواڕۆژ درێژ کردۆتەوە و لە بەر ئەمە و لە بەر گەلێک هۆی دیکە کە پێی ناوێ لە سەریان بڕۆین، ناشتنی نەمامی سۆشیالیزم لە جێگەی بنەداری سەرمایەداری بە شێوەی داسەپاندن کارێکە تا بڵێی ئەستەم و بە سفت و سۆ. هەرچی سەرمایەداری پێشکەوتووە پتر حەز لە گۆڕانی هێمن دەکات. ئەو گۆڕانەی کە پێداویستی فراژی بوونی خۆیەتی نەک لە لاوە بە ملیدا دەربڕدرێت. تا دەبینین لە هەندێ وڵاتی پێشکەوتووی سەرمایەداردا جۆرێک سۆشیالیزم لە کاردایە زۆر بە درەنگەوە کۆمۆنیزم پێدەگات. ڕەنگە پێشی نەگات. سوید، سویسرا، دانیمارک یەکێک لە ئاکامەکانی دیکەی ئەوەیە، هەر چونکە هۆی بەرهەمهێنانی سەرەتایی هیچ تیشکێکی فیکر و هۆش ناداتەوە تا ڕادەی تۆقین سڵ لە بەرهەمی بەرەوپێش بوویەوەی زانست و تەکنیک دەکاتەوە. گاسن و داس و تەڵەیەک نەیتوانیبێ بە درێژایی ئەزەل و ئەبەد یەک مێردەزمە لە مێشکی فەلاحدا بکوژێ، بە پێچەوانە مێردەزمەی تێدا هەڵدێنێ کە لە پڕ فڕۆکەی دیت حاڵ دەیگرێ و فەلاحەکە بەرەو ماڵی شێخ و ئاغاوە بەڕێ دەکات و بەڵکوو لەوێدا چەپارە بدرێ لە کاری شەیتانی بە حەواوە. ئامێری دواکەوتوو بەر لەوەی لە شتی نوێ بابەت بتۆقێ، خۆی لە خۆیدا هێندە تەمبەڵ و تەمبەڵکەرە، سێبەری نەفرینلێکراوی خۆی بەسەر دەوروبەردا دەکێشێت و یاسا نەفرین لێکراوەکانی فەرمان بەسەر ئەو دەوروبەرەدا دەدەن. بە نموونە گاڕەش کە ئاژەڵێکی قوونگرانە، حوکم بەسەر پەراوێزی سنووری دێدا دەدات و کە ئەوەندە دوور نەکەوێتەوە. گاڕەش نەتوانێ سبەینان بگاتە زەوییەکانی، ئێوارانیش دەبێ زوو دەست لە جووت هەڵگیرێ تاکوو گاڕەش بتوانێ بە چاوی ڕووناک بگاتەوە ماڵەوە. بێگومان گاڕەش و داس و گاسن لە ژیانی سەرەتاییدا دەتوانن خزمەت گوزار بن، بەڵام هەر کە دەوری مەکینە داهات ئەوان کەڵکیان لێ دەبڕێ. خۆ ئەگەر هاتبایە بە پێی ڕواڵەتی تیۆری مادی تەقلیدی، گۆڕانی هۆی بەرهەمهێنانی کشتوکاڵ لە خودی ئەو ئامێرە هیچ و پووچانەوە سەری بە تراکتۆر گەیاندبایە، دەبوو هەتا هەتایە خەون بەو موعجیزەوە ببینین. کۆمەڵگەی فەلاح کە سەروکاری گوزەرانی لەگەڵ سەرەتایی ترین هۆی بەرهەمە و تێکەڵ بوونی لەگەڵ سروشت و لەگەڵ ڕەوتی ژیاردا لە پلەی هەرە بەرەوژێری کزی و بێهێزی دایە، دەقگرتنی بە قەپێلک و ناوەڕۆکی وجوودی ماددی و مەعنەویی خۆیەوە لە چاو دانیشتووی شارستان دەچێتە پلەی دەقاقگرتن یا دەقگرتن کە ئیتر ڕێی بیرکردنەوەی لە گۆڕینی ئاموور و گاسن لێ دەبەسترێ. بە خەیاڵێدا نایەت نەریب و داب و دەستوور بەرەو چاکترییەوە ببات. ناوێرێ دەستی ڕەفز لە جنۆکە و مێردەزمە بوەشێنێ، پێی ناکرێ دڵ بگێڕێ بۆ یاخیگەری و لە ستەم هەڵگەڕانەوە. پێی ناکرێ ئەمانە هەمووی لە لایەک. بەند نەبوونی کەسبەکەی فەلاح بە بەرژەوەندی فەلاحەکەی دراوسێی بە جۆرێک لە جۆرەکانی دوورەپەرێزی و کنارگیری و گیانی تاکایەتی ڕادەهێنێت، دەیکات بەو تاکە جەزیرەیەی لە تاکە جەزیرەی تەنیشتیەوە دابڕابێت و بە وشکانیشەوە نەنووسابێت. پێوەندی فەلاح بە ئاسنگەری شاراوە کە لە ساڵدا دووسێ جار ئیشی پێ دەبێ، پترە لە پێوەندی نێوان خۆی و فەلاحە دراوسێکەی. چونکە ناتوانێ سەر لە ئاسنگەر نەدات، بەڵام هیچ بەرژەوەندییەکی پەکی لە سەر فەلاحە دراوسێکەی نەکەوتووە. بە زۆریش لە دەمی دروێنەدا سەپانی دراوسێکەی داڵدە دەدات و بە دزییەوە گیسک و بەرخ لە پەرێزەکەی دەلەوەڕێنێ. ئەم ناوەڕۆکە شەختەکردووە مردەڵەیەی بێ هەست و جووڵەی هاریکاری و هاو بەرژەوەندی نێوان فەلاحان سەرەڕای دەردی خۆ خەفەکردن هەر خۆیەتی فەلاح ڕام دەکا بۆ بەر فەرمانی دەستدرێژکەر لە مڵکدار و ئاغا و فیۆداڵ ئەگەر نا نەدەشیا ژمارەیەکی کەمی کۆمەڵ دوولینگانە بەسەر ملی بەشیارێ زۆری کۆمەڵدا بهێنێت. ورەبەردان و تەسلیم بوونە وەها دەکا ئاپۆرەی خەڵق هێندەی ڕانەمەڕ فەرمانبەری بەچکە ئاغا و بەگزادە بێ. هەرچی دەستدرێژکەرە بە پێچەوانەی فەلاح خەریکی کارێکە بریتییە لە جموجۆڵ و بێنەوبەرە و لێخوڕین و نەڕاندن. بێگومان خامۆشبوونی هەزاران فەلاح بۆ ماوەی سەدان ساڵ لە فیزوناوی یا لە فیزونازی زاڵمانەی نامەردانەی مڵکداری ژمارە کەم، دەردێکی دەروونی ناوەکی کەسبی فەلاحەتی دواکەوتووە پتر لەوەی زۆڵە هونەرێک بێ لە مڵکدارەوە فەلاحی پێ هێڕوگێژ کرابێ. ئیمکان نییە قۆناغی مڵکداری و فیۆدالیزم دیاردەیەکی حەتمی مێژوویی بێ. ئەگەر کەسبی فەلاحەت و گاجووت لێخوڕین فەلاحەکە لە خشتە نەبات بۆ بەر فەرمایشتی ستەمکار. چونکە لە حاڵەتی ورەبەردان و تەسلیم بوون و ملنان نەبێ، قەپوقڕی لێهەڵگەڕانەوە و بە دمداهاتنەوە و دەستوەبەردان و کۆڵە مستوەشاندن و شمشێر هەڵکێشان بە ناچاری دێتە کایەوە. ئەگەر کەسبەکە بریتی نەبێ لە تەسلیم بوون، هەر لە سەرەتاوە لایەنی پەیدابوونی فیۆداڵ لە کۆمەڵدا نەزۆک دەبوو، چونکە هەزار فەلاحەکە و دە فیۆداڵەکە کوڕی یەک خاک و ئاو و هەوا و دەوروبەرن. ئەوەی جودایان دەکاتەوە جۆری خەریک بوونە، کە جۆرێکیان هەزار فەلاحەکە مەیلە و دەخەسێنێ، جۆرەکەی دیکەشیان دە فیۆداڵەکە دەکاتە قامچی وەشێن. تۆ سەیری چۆن بەچکە فەلاح کە دەبێتە نۆکەری ئاغا، وەک گورگ بەردەبێتە گیانی مەڕ. ئەویش بە پێی فەرمانێکی لە ئاغاوە بۆی دەربچێت بەردەبێتە گیانی هاومەسلەکەکانی، بەڵام هەر کە چەکی نۆکەرایەتی دانا و گەڕایەوە قەپێلکی جوتیاری مێشە کزە لە لوتی دەرناکات. نووسەرانی سەر بە مادییەت و بیری شۆڕشگێڕ کە دێن لە مەسەلەی فەلاح و فیۆداڵ دەکۆڵنەوە، زۆر بە سەیری ستەمی زۆردار و سەرزەڵەیی ستەملێکراو دەبەنەوە یا سەرکزەڵەیی ستەملێکراو دەبەنەوە ڕاددەی قەزاوقەدەر کە لێتوێژینەوە و بەسەرکردنەوە و لێپرسینەوە هەڵناگرێ. هیچ تاکێک لەو نووسەرانە نەهات لە خۆی پرسێ ئەرێ بەڕاست بۆچی دەبێ بڕیاری مێژوو لەبارەی زۆرینەی فەلاح و کەم کەمتاکورتی فیۆدال ئەوە بێ کەمەکە هێزدار بێت و زۆرەکەش بێ هێز؟ ئەگەر هۆیەکە بدرێتەوە بە کۆمەڵ بوونی مڵک و دەسەڵات لای فیۆداڵ، خۆ ئەمە دەبێتە گۆڕینی ئاکام بە هۆ، چونکە دەبوو لە سەرەتاوە ئەو کەسەی لە دواڕۆژدا دەبێتە فیۆداڵ، ئەویش وەک فەلاحی دیکە بێت لە لایەن پێکەوەنانی موڵک و دەسەڵات. ئیتر بۆچی دەبێ لە نێوان هەزاران فەلاحدا ئەم ئیمتیازەی مڵکداری و هێز بە چەند کەسێک بدرێت؟ بۆ تەنها لەوان بسەڵمێندرێ؟ ئینجا هەر دەمێنێتەوە بپرسرێ ئایا بۆچی دەشێ هەزاران فەلاح چاو بپۆشن لە عەمەلییەتی؟ ناڕەوای ئەو غەسب و زۆریەی کە فیۆداڵێکی تازەهەڵکەوتووی مامناوەنجی خەریکە خۆی پێدەکاتە میری سەربڕ. کە بووش بە میری سەربڕ خۆ هەزاران فەلاح پشت بدەنە یەکدی و لێی هەڵگەڕێنەوە خاکی لە تورەکان دەکەن. بە نیسبەت کوردیشەوە ڕێ نییە بگوترێ حکوومەتەکەی کە نوێنەری چینی زۆردارە پشتگیری لێدەکا. چونکە کورد حکوومەتی نەبووە. تەنانەت ئەگەر بۆ تەفسیری دەسەڵاتی فیۆدال هاناش ببرێتە بەر حکوومەت، دیسانەوە پرسیارێکی زلی بە قەدەر هەموو مێژوو یەخەمان دەگرێت لەوەدا بۆ دەبێ سەدهەزار فەلاحی وڵاتێک نەتوانن حکوومەت دابنێن؟ بۆچی سەرلەنوێ درووستکردنی حکوومەت ئمتیازی کەمایەتی بێ نەک زۆرینە؟ هۆی بەرهەمهێنان و قۆناخی مێژوویی و بەرژەوەندی چینایەتی چ جۆرە پلانێکیان گێڕاوە دژی سەرلەبەری میللەت تا لغاو بخەنە زاریەوە و سەرقەمچیش بدەنە دەست کەمایەتی؟ خۆ ئەگەر بشگوترێ هەزاران فەلاحەکە لەو سەردەمە کۆنانەدا ڕێیان نەبوو یەکدی ببینن و تێکبگەن دژی فیۆداڵ، ئەوسا بەم قسەیە خەباتی چینایەتی لە بنەڕەتەوە هەڵدەوەشێتەوە و لزوم بە ڕەخنەکەی کاک ئەمیر نامێنێ. وەک دەبینی سەرلەبەری دیمەنەکە لە کاری جادوو و ئەفسوونی ساحیر دەکات نەک بڕیاری مەنتیقێکی کە نووسینەکەی ئەمیر لە تیۆری مادییەوە پێمانی ڕادەگەیەنێ. وابزانم سیحرەکە بەمجۆرەی خوارەوە شەرح دراوە بەتاڵ دەبێتەوە. وەک گوتم لە کەسبی فەلاحەتدا جۆرێک بێ هەستی و سڕبوونی لایەنی هاریکاری هەیە ڕێ دەدا بە تێککردنەوەی دوو ڕووداوی مەلعوون کە وێکڕا دەبنەوە لەعنەتی مێژوو. یەکەمیان ئامادەیی کەسبی فەلاحەت بۆ فەرمانبەرداری، دووەمیان هەل وەرگرتنی ستەمدۆست لەو ئامادەبوونەدا بۆ خۆ بەسەردا سەپاندن. ئەگەر لە جیاتی کەسبی فەلاحەت کەسبی ڕاو بنەمای ئابووری کۆمەڵگە بێ، زۆردار پەیدا نابێ، چونکە ڕاوکەر بەند نییە بە زەوی و گاڕەش و گاسنەوە. بەسەر پێیانەوە وەک ڕێوی و کەروێشک شاخە و شاخ و دۆڵاو دۆڵ تێ دەقوچێنێ، دەستی زۆر دار و زۆر نەداری ناگاتێ. ئینجا گەر سەرنجێکی حاڵ و باری ڕەزەوانی و باغەوانی بدەین دەبینین ئەویش هێندەی فەلاحەت ملکەچ نابێ بۆ زۆردار، چونکە یەکەم بەرهەمی درەخت چەندین ساڵ بە دوای ناشتنی نەمام دەوەخرێ و خزمەتی هەمیشە کاتی دەوێ. دووەم، بایی ئەرزی یەک بەرەجووت لە فەلاحەتدا کە یەک فەلاح پێوەی خەریک دەبێ، ئەگەر ببێتە ڕەز و باغ چەند باغەوانێکی دەوێ. سێیەم، مێوە بۆ خۆی خەڵق تێر ناکا، دەبێ بە دەغڵ بگۆڕدرێتەوە کە ئەمیش بۆ خۆی سەرێشەکەیە، سەرێشەیەکە بە زۆرەملێ و چاوسوورکردنەوە زەحمەت بچێتە سەر. چوارەم، بەسەر ڕاگەیشتنی مێوە لە لایەن فیۆدالەوە چ مێوە بە دارەوە بێ و چ لە مشتاغدا بێ، چ لە سەفەری ساغکردنەوە و فرۆشتنی بێ لە زەحمەت زەحمەتترە. پێنجەم، هەرچی ئەرک و مەسرەفێکی جووت و باربەر پەیداکردن و ئاودان و خزمەت هەیە، دەچێتە ئەستۆی خاوەنەکەیەوە. لەبەر ئەم هۆیانە لە وڵاتی شاخاوی خۆماندا بەشی هەرە زۆری ڕەز و باغ هی ڕەزەوانەکە و باغەوانەکە بووە و هێندەی فەلاحەت زۆرداری بە خۆیەوە نەگرتووە. بێگومان کە حاڵی فەلاح لە چاو حاڵی باغەوان لەو پلە بەرەوژێرەی بێچارەگییەدا بێ، هەر بە جارێ لە چاو دانیشتووی شارستان قسەی لێوە ناکرێ. ئینجا کە ئەم سڕی و بەردەبارییە لە کەسبی فەلاحەتدا بنەمای لغاو قبووڵ کردن بێ لە خۆوە دیارە، بە درێژکێشانەوەی ڕۆژگار دەسەڵات و هێز و مڵک و پایەی قەمچیوەشێن پەرە دەستێنێ بێ ئەوەی لە لایەن فەلاحەوە ڕێی لێ کوێر بکرێتەوە. کەسێک خۆی قامچیوەشێن بێ دەتوانێ ڕێ لە قەمچیوەشێن ببەستێ. هەر بۆیشە سەدان ساڵ بە سەر وڵاتێکدا تێدەپەڕێ بێ ئەوەی هەرای فەلاحانی تێدا ڕوودابێت. هەر چونکە سڕی و بێهەستیش لە فەلاحەتدا هەیە، بزووتنەوەی ناڕەزامەندانەی فەلاح بەند دەبێ بەرەو بە بەرەوپێشچوونی شارستانەکان بە خۆیان و ڕابەرە فکرییەکانیانەوە بۆ ڕێکاری بیری نوێ و یاخیبوون. هەر ئەو سڕییەیشە دەبێتە ماکی ڕێنشتنی ترسی زۆردار و پۆلیس لە فەلاح. خۆ ئەگەر پیاوی سەر بە ئایین دەسەڵاتدار بێ، جووتە ترسی دین و دنیا بە بەریەوە هەیە فەلاح بهاوێژێتە باری خەوی مەغناتیزییەوە. ئەم قسانەم تەنها لە لایەنی سڕی و ملکەچی کەسبی فەلاحەت دەدوێن و ناگەنە باسی ئیمکان نەبوونی پێکەوەنانی حکوومەت لە لایەن فەلاحەوە. چونکە ئێرەکانە جێی ئەو باسە نییە. تەنها ئەوەندە دەڵێم کۆمەڵگەیەکی فەلاحی کەوا بە درێژایی هەزاران ساڵ بارێکی کۆمەڵایەتی وەهای نەبووبێ تاکە یەک خوێندەوار پێبگەیەنێ چۆن ئەو بازە بەرینە بەسەر واقیعدا دەهاوێ کە بەو لای مومکینەوە بێ و بیگەیەنێتە ڕێکاری زۆر بەرزی دامەزراندنی حکوومەت. چۆن، کەی ئەم تێبینیانە و هەرچی باری بێ ئەژماری دیکەش هەیە لەوانەی ژیانی دەشت و دەر بەرەو داوەستان و خامۆشییەوە دەبەن، تێکڕایان لەبەر سێبەری دیاردەی پەیدابوونی لووتە هەڕەمی لەمەوبەر باسکراودا دەدرێتەوە پاڵ سڕی و بێهەستی فەلاحەت و تابڵۆی قەمچیکاری تەواو دەکەن. ڕەنگە بگوترێ ئەم تێبینیانە گەر ڕاستیش بن دەخلیان نییە بەسەر کاکڵی پرسیاری نێوان فەلاح و فیۆداڵ کە ستەمکارییە. لە وەڵامی قسەی وەهادا کە خۆم لە جیاتی ڕەخنەگر بەرەنگاری خۆمی دەکەم دەڵێم، یەکەم، لە لایەن ستەم و دادەوە، ئەلیف، لەوەتەی کۆمەڵایەتی پەیدا بووە، واتای داد و ستەمی لەگەڵ خۆیدا هێناوە کە ئەمیش دیاردەیەکە لەگەڵ هەموو مەلعونییەتی خۆیدا. ئادەمیزاد لە گیانەوەران جودا دەکاتەوە چونکە یەکدی خواردن و یەکدی لەناوبردنی جانەوەران کاری فەرمانی سروشتە بێ ئەوەی فیکرەی داد و بەزەیی و ئاکار لەوەدا زابێتەوە مەگەر مرۆڤ مەسەلەکە لە جانەوەر بدزێتەوە بۆ بەر تیشکی داد و ستەم و کۆمەڵایەتی خۆی کە ئەویش کارێکی نەزۆک و بێ لزومیشە. ستەم لە مێژووی مرۆڤدا وەک دڕندەیی لە جیهانی جانەوەر گەلێک بەو لای فیکرەی تەناقوضەوە دەڕوات و لەویش وێرانەکەرترە بە تایبەتی لە کۆمەڵایەتیدا. کە ئەگەر بەدکاریی نێو کۆمەڵایەتی بەند بوایە بە تەناقوزەوە بەشێکی زۆر لە دزێوی و دڕندەیی و وێرانکاری کە ڕووپەڕەکانی ڕۆژگاری مرۆڤیان پڕکردۆتەوە لە بنەڕەتدا ڕوویان نەدەدا چونکە ئەو بەرژەوەندەیان تێدا نییە کە دوو لایەنی تەناقوض لە سەری بەشەڕ دێن. بێ هەرچەندە ستەم کەم بێ و زۆر بێ هەر ستەمە، بەڵام فەرمانی بەیەکەوە ژیان و هەڵکردن لەسەر ئەوە هاتووە کە ستەمی عادەتی و دوور لە دڕندەیی خاڵە بەخش بکرێ چ لە پلەی فیۆدالیزم و بەرەو کۆنتر بێ و چ لە پلەکانی دوای ئەوەوە بێ. بە نموونە دەڵێم ئەگەر لکە مێوی جیرانەکەت هاتبووە ئەم دیوی پەرژینی نێوانتان و ناوناوە هێشووێکت لێ قرتان لێت بەدەنگ نایەن، کەچی دەستبردنت بێ بۆ هێشووی ئەو دیوی پەرژین ڕەنگە هەرات بۆ بنێتەوە. ئەم خاڵە بەخشکردنەش لەگەڵ دەسەڵاتداردا پتر بەکار دێت و جغزیشی فراوانتر دەبێت تا ئەوەی ڕەنگە دەستدرێژکردنی دەسەڵاتدار بۆ پچڕینی هێشوەترەی دراوسێکەی بۆی بە تەوازوع لە قەڵەم بدرێ. لەم گوتەیەشمدا خۆت بە شایەت دەگرم. ئایا ئەگەر وەزیرێک و کاتبێکی بچووکی دایرەی نفوس قەڵەمە پارکەرەکەت عەیبدار بکەن بەسەر کامیاندا دەنەڕێنیت؟ فەلاحی بەر لە 2000 و 3000 ساڵ و ئەم ڕۆژگارەش لە باشترین و گەشترین حاڵەتیدا نموونەیەکی هاوچوونی من و تۆیە و هەرگیز ناشێ ئەو بوختانە گەورەیەی وەپاڵ بدەین کە گۆیا پتر لە من و تۆ گوێنەدەری دەسەڵات و بێدەسەڵاتی دەستدرێژکەر بووە. بە پێچەوانەوە دە ئەوەندەی من و تۆ خاترانەی دەسەڵات دەسەڵاتداری تێ خوێندۆتەوە تا ئەوەی پەندی مەرحەبای برا گەورە شەرابە بنیش بنێشتۆکەی زاری فەلاحی سەردەمی فیۆداڵ بووە. جیم، دەستنیشانکردنی داد و ستەم لە هەر کارێکدا بێت دەدرێتەوە بە کێشانە و پێوانەی ئەو ڕۆژگارە و ئەو شوێنەی تێیدا ڕوویداوە. ئەم قسەیەش بەو لای داد و ستەمەوە هەرچی سەر بە کۆمەڵایەتییە لە ئایین، ئاکار، نەریت، ڕامیاری، ئابووری، هتد. دەگرێتەوە. کەس ڕێی نییە ڕەفتاری سەڵاحەدینی ئەیوبی و شەرەفخانی بەدلیسی بخاتە بەرنیگای ئەم ڕۆژگارە. خۆ گەر ڕێژ درا نازانرێ بدرێتە بەر کام نیگا، ئایین، قەومایەتی، چینایەتی، مرۆڤایەتی، دیموکراسی، بیۆرۆکراسی، ئینجا خاوەن بیرانی هەر یەکێک لەو تاقمانە لەوانەن لە سەر پرسیارەکە ڕێک نەکەون. تۆ گەر ڕێتدا دوێنێ بە چاویلکەی ئەمڕۆ سەیر بکرێ نازانی چی بکەیت باشە بۆ بەر چاویلکەی سبەینێ. دەبێ بسەڵمێنین ئەو ڕەفتار و کرداری بەر لە 500 ساڵ خەڵقی لێ ڕازی بوون، ڕەفتار و کرداری پەسەند بوون، هەرچەندە بەلای مرۆڤی ئەم سەردەمە بەدترین ناویش هەڵبگرن. هەروەک ئێستاکە کە ڕێمان نییە گلەی لە دانیشتوانی دێیەکانی نزیک عەقرە بکەین کە ڕازی نین کچانیان مایۆ لەبەر بکەن، هەروەها ناشێ لە سەڵاحەدین توڕە بین کە لە ئایینی لانەدا بۆ قەومایەتی وەیا سۆفی مرادێکی سەید سادق بەر لە سەد ساڵ شێخ پەرست بوو وەیا فەلاحێکی کەندیناوەیی بەر لە 300 ساڵ بە ڕەزامەندی مڵکانەی دابێتە مڵکدار. تۆ خۆت ئەگەر سەر بە لایەنێکی ڕامیاری بی هیچ لە خۆت ناڕازی نابیت، ئەگەر ڕەخنەت لە کارە چەوتەکانی سەرۆکەکەت نەگرت، لە زۆر باریشدا چاوپۆشینت لەو کارە چەوتانەوە دەبەیتەوە بۆ زێدە دڵسۆزی و بەرژەوەندی بینینت، ئیتر بۆ دەبێ فەلاحێکی کەڕەواری بەر لە 2000 ساڵ نەسەلمێنین و ناڕەزا و ڕەخنەگر بووبێت؟ ئیتر بۆ دەبێ فەلاحێکی کەڕەواری بەر لە 2000 ساڵ نەسەلمێن و ناڕەزا و ڕەخنەگر بووبێت؟ گەلێک لە ڕابەرەکانی ئەم سەردەمە بۆ ماوەی دوور و درێژ لەلایەن سوختەکانیانەوە لێیان دەسەڵمێندرێ چەوت و چوێڕ بڕۆن، بەڵام هەر ئەو سوختەیەی نازی ڕابەری چەوت و چوێڕ دەکێشێ، دەیەوێ لێی بسەڵمێنن فەلاحی میدیایی بە گژ ئاغاکەیدا هاتووەتەوە. دال هەر وەک دۆزینەوەی باری ڕاستینەی داد و ستەم لە مێژوودا یارمەتیمان دەدا لەوەدا کە بە چاوی کراوەوە سەیری داد و ستەمی ئەم ڕۆژگارەمان بکەین. بە سەهووچوونیشمان لەو مەیدانەدا لەو مەیدانە کۆنەدا دەمانباتەوە بۆ بە سەهووچوونی تازە بابەت. ئەگەر نەڵێم بە سەهووچوونی لە حەد بەدەر، چونکە دیارە مرۆڤ لە ئاست دزێوییەکی ڕابردووی کەسنەدیتوو هێمنتر و لەسەرەخۆتر دەبێ. ئینجا ئەگەر پێداگرین لەسەر تاوانبارکردنی ئەو ڕابردووەی کە بە لای خەڵقی لێرە بە پێشەوە بێتاوان بووە، هەر بە جارێ دەبێ دڵ و گوێی خۆمان دایەخەین و لە بیستنی عوزر و بەڵگەی ئەو هەڵوەستانەی کە لەم سەردەمەدا لێی ڕازی نین. خەڵقی دیکەش گوێ نادەنە عوزر و بەڵگەیەکی لەسەر ئێمە دەکاتەوە. هیچ نهێنی ئاشکرا ناکەم لەوەدا کە بڵێم تەجرەبەی خەباتگێڕانی بەرە جوداکانی کوردی ئەم ڕۆژگارە هەمیشە بەردەوام بووە لە سەر یەکدی تاوانبارکردن، لە سەر نەسەڵماندنی عوزری ڕەوا، لە سەر ڕپوشکە بە چاوی خەڵقەوە دیتن. لە تێکڕای ئەم چەند تێبینییە و هی دیکەی وەکەوانیش کە ئەگەر بە دوویان بکەوین درێژ دەخایەنن، دەردەکەوێ بەشێکی زۆری ئەم ناڕەزامەندییەی کە بیرکەرەوەی مادی لە فەلاحی کۆنەوە بەرامبەر مڵکداری تێپەڕیوی دەبینێ، لە ڕاستیدا ناڕەزامەندی فەلسەفەکەی خۆیەتی بەرامبەر فیکرەی مڵکدارییە دەیکات بە دیاری بۆ مێژووی خەباتی چینایەتی. دووەم، لەلایەن بایەخی سازدانی خەباتی سەختی فەلاحی مێژوو دژی مڵکداری ڕۆژگارانی بەسەرچوو. ئەلیف، بایەخی سازدانی ئەو خەباتە لە نوختە نیگای چارەنووسی ئادەمیزادەوە. بەلای باوەڕی منەوە جایەز نییە عاتیفە تێکەڵ بە واقیع بکرێ، چ واقیعی کۆن بێت و چ هی سەردەم. دەبێ چی ڕاستە لە حازر و مێژوودا ئەوە بگوترێ. ئەویش هەر نەبێ لەبەر دوو هۆی زێدە گرنگ. هۆی یەکەم ئەوەیە ئەگەر ڕێ بە هەڵبەستن و دەستکاری درا دەچینە بارێک کە ساختەکاری وەها بتەنێتەوە لە هیچ مەیدانێکی کۆمەڵایەتیدا ڕاست و درۆ لێک نەکرێتەوە. وەک دەشزانین ئاڵۆزی و تێکئاڵقانی داوەکانی کۆمەڵایەتی زێدە قەوغای سەردەم بە حاڵ لە ڕۆشنایی ڕاستیدا سەرەدەرێییان لێ دەکرێ، بێگومان لە نێو تاریکایی درۆدا هەر بە جارێ دەبنە گرێ پچکە. هۆی دووەم ئەوەیە کە چارەسەرکردنی دەردەکانی کۆمەڵایەتی لە بەر تیشکی دەستکرد و درۆزندا وەک نامومکینی لێ بەسەر دێت و دەچێتە باری تەداوی دەردی دەستکرد بە دەرمانی ساختە. ئەوەی ڕاستیش بێ فەلسەفەی سەر بە سیاسەت یەکجار پێویستی بە خۆپاراستن لە هەڵبەستن هەیە، چونکە وەک دەزانین سیاسەت مامڵەتی بازاڕیە پتر لەوەی فیکر و ئاکار بێ. هەرچی فەلسەفەیە لێی داوا دەکرێ خۆ بە ڕاستیەوە بلکێنێ. ئینجا کە فەلسەفە لەگەڵ سیاسەت یەکیان گرتەوە بە ناچاری ئامانجەکانی سیاسەت دەبنەوە بە بنەمای لێکدانەوەی ئەو فەیلەسوفانەی پشتگیری لە سیاسەتەکە دەکەن. ئیتر هەر نادروستییەکی سیاسەتەکە هەبێت دەپەڕێتەوە بۆ ناو فەلسەفەکە. کاسێتی چوارەم لە پەرتووکی بۆ ئەمیری حەسەنپوور لە هەرکوێیەک بێت لە نووسینی کاک مەسعود محەمەد دیوی دووەم. ئینجا کە فەلسەفە لەگەڵ سیاسەت یەکیان گرتەوە، بە ناچاری ئامانجەکانی سیاسەت دەبنەوە بە بنەمای لێکدانەوەی ئەو فەیلەسوفانەی پشتگیری لە سیاسەتەکە دەکەن. ئیتر هەر نادروستییەکی سیاسەتەکە هەبێت دەپەڕێتەوە بۆ ناو فەلسەفەکە. بە دوا ئەمەدا ماوەتەوە بڵێم مەگەر ئەو فەیلەسوفانە بشسەڵمێنن کە سازدانی فیکری ئەوتۆ چونکە خزمەتی بەرژەوەندی ئێستاکە دەکات عوزری هەڵبەستنیان بە دەستەوە دەدا، خۆ ڕابردوویەکی مردووی کۆن سەرقەبر نابێتەوە تاکو داخوازیی سازدان و گونجاندنی فکری لە فەیلەسوف بکات. ئێمە نابێ بچینە بارێکەوە کە هەڵوەستی ئێستاکەمان هێز لە مێژووی درۆزن و دەستکرد وەربگرێ. دەبێ هەمیشە ئەو ڕاستییە بە چاوی خۆمانەوە بگرین کە تاکە یەک درۆی بنجی لە فیکر و فەلسەفەدا یەک شریتەی درێژ و یەک ڕشتەی بەرین لە درۆیان بە دوا خۆیدا دەهێنێ. ئینجا کە فکرەکەش بوو بە بنەمای ژیانی ئابووری و کۆمەڵایەتی، دەبێ بۆ خاتری پاراستنی حورمەتی ئەو درۆیە لە دەروان دەوری درۆبەندانێکدا ساز بدرێ تاکوو درۆیە بنچییەکە یاخود بنجییەکە بە ڕاست بگیرێ. بە نموونە دەڵێم تۆ کە بە زانستی حیسابت سەڵماند دوو کۆ دوو یساویە بە پێنج، ڕێ نامێنێ بگوترێ پێنج نیوەی دەیە، چونکە دوو کۆ دوو ناکاتە نیوەی دە. ناشکرێ بگوترێ دەکات سێ کۆ دوو، چونکە بە پێی دوو کۆ دوو یساوی بە پێنج، دەبێ سێ کۆ دوو پتر لە پێنج بێ. خۆ مەعلوومە ناشکا شەش. ئینجا کە هاتین ڕابردووی کز و لاوازی ئادەمیزادمان کردە بورکانێکی یاخیبوون و هەڵگەڕانەوە و شۆڕش، دەبێ خەریکی فێڵێکی چەند لایی بین. فێڵی یەکەمیان ئەوەیە کە بە چاوبەستەکێ وەها بکەین ئەو شۆڕشانەی پێشتر ڕوویان نەداوە و ئەو سەرکەوتنانەی دەردەست نەکراون جێگەیان لە قەناعەتی خەڵکدا بۆ بکرێتەوە تاکو بزانن ڕوویان داوە و دەردەست کراون. هەڵبەت لەم مەیدانەشدا پێویستە هەموو داخوازیەکانی شۆڕشی بەردەوام وەک شەڕی چینایەتی و نەبوونی هێمنایی و هەبوونی دوشمنایەتی و ناوخۆیی و بگرە بەردەوبکوژە ببەستە لە مێژوودا ساز بدرێ. چونکە بەوانەوە شۆڕش و خەباتی بەردەوام پشتاوپشت بۆمان شۆڕ دەبێتەوە. فێڵی دووەم ئەوەیە کە دەبێ بچینەوە بۆ مێژووی کۆن و لەوێوە خەریکی قوتکردنەوەی ئەو ماکانە بین کە دواتر لە سەدەی نۆزدەهەمدا فەلسەفەی خەباتی چینایەتییان پێ ببێتە دۆزراوەیەکی حەتمی. ئەم بەستنەوەی مێژووی کۆنیش بە داخوازییەکانی ڕاستبوونی فەلسەفەی چینایەتی دەگاتە پلەیەک کە ڕۆژگار سەرەوبن دەکات، بە جۆرێک هەر دەڵێی لە سەرەتاوە فەلسەفەکە داهات ئینجا ڕووداوە کۆنەکان بوون بە ڕاستگێڕی فەلسەفەکە. من بۆ خۆم لە نووسینی نووسەری سەر بە چینایەتیم خوێندووەتەوە کە مەثنەوی جەلالەدینی ڕۆمی بیری مارکسایەتی تێدایە. ئێستا لە بارێکداین دەبینین بیریارەکانی فەلسەفەی چینایەتی لە ئاوێنەی فەلسەفەکەیاندا وێنەی محەمەد و مەسیح و ئەسکەندەر و خەتی هیرۆغلیفی و مەنتقی ئەرستۆ دەخوێننەوە، هەر دەڵێی بەلایانەوە کەمایەتییە کەمایەتییە بۆ نەزەرەکەیان. ئەگەر وەک قورئان لە لەوحی مەحفوزدا لە ئەزەلەوە نەنووسرابێ. فێڵی سێیەم کە ڕاستییەکەی بە دوا چەندین فێڵی دیکەی گەورەدا دێت، ئەوەیە کە دەبێ سەر لە نوێ بەڵگەی پێسەڵماندن ساز بدرێ بۆ ئەوەی کە هەرچی شۆڕش و بژێوییەکی مێژوویی ڕووی دابێ تێکڕای پێشەکی بووە بۆ پاڵدانەوەی بێ ورتە و بێ ڕەخنە و بێ بزێوی جەماهیر لە ژێر سایەی ڕابەرانی دەوڵەتی پرۆلیتاریادا. فەلاکەتی گەورەش لەوەدایە کە هەرچی جۆرە ناڕەزامەندییەکی لە تاک و کۆمەڵی ئەو بەهەشتە سەر وەدەرنێ ڕاستەوخۆ دەکرێتە ناڕەزامەندی لە چارەنووسی پرۆلیتاریا و مافی گشتی و بڕیاری مێژوو، چونکە ئەو ڕابەرانە بە پێی ڕاستی و پاکی و تەواوییەکی کە بۆ نەزەرییەکەیانی دەسەپێنن لە شێوەی تەحسیلی حاسڵدا هەموو ورتەیەکی ناڕەزامەندی لە لایەن تاک و کۆمەڵەوە بە ناپەسەندی و ناپاکی و خیانەت دا دەنێن. ئەو حیکایەتە زۆر گوتراوەی ڕەخنە و ڕەخنەگرتن یا ڕەخنە و ڕەخنە لە خۆگرتن لە سێبەری فەرمانی ئەوان ڕابەرانەدا بۆ هەموو خەڵقی خواروی ڕێزی دەسەڵاتداران دەبێتە مافی ڕەخنە لە خۆگرتن. کەرتی یەکەمی مەبدەئەکە کە ڕەخنەگرتنە دەبێتە ماڵی حەڵاڵی ڕابەرەکان و بەس. تۆ کە لە ڕێزی ڕابەران نەبووی تا زادیت لەوەدا هەموو عومرت ڕابوێری بە گوتنەوەی ڕاستبوونی بڕیار و هەڵوەستەکانی ئەو ڕابەرانە. دەشتوانی هەمیشە کاتی خۆت و کەسانی وەک خۆت بێ دەسەڵات بدەیتە بەر نوکە چەقۆی ڕەخنە و توانج و سەرکوت کردن هەتا دەگەیتە قارەمانێتی لە خۆشکاندنەوەدا بە تەواوی وەک ئەو سۆفییە زلانەی لە هەتک النفسدا تێ هەڵدەکشن بەرەو پلەی ورشە یاخود ئیشراق. چی تازەش گوتم ئەلفوبێی ئەو بابەتەیە. ئینجا لەبەر تیشکی ئەو ڕاستیە ئاشکرایانەدا هەڵبەستنی شۆڕشی فەلاح دژی فیۆدالی بەر لە سەدان و هەزاران ساڵ لە نوختەنیگای چارەنووس و بەرژەوەندی ئادەمیزادەوە کارێکە بەرەواژ و ناپەسەند و دوور لە چاکەی تێکڕای خەڵق بە تایبەتی چینی چەوسێنراوە کە بە تەمایە بە دوای هەزاران ساڵی بێدەسەڵاتی ناچاریدا بتوانێ بە دڵی خۆی بژیت. کە دەشڵێم بە تایبەتی چینی چەوسێنراوە لەوەوە دێت کەوا بە هەمە حاڵ چینێک لە ڕابەر و پێشەوا و قسە ڕۆیشتوان هەر دەبن وەک دەسەڵاتداری کۆن بە دڵی خۆیان بژین. دەمێنێتەوە پەرۆش خواردن بۆ چینی ژێرەوە کە دەبێتە وارسی چینە ژێردەستەکانی مێژوویی. بێ بایەخی سازدانی ئەو خەباتە لە نوختە نیگای چارەنووسی کوردەوە. لە پێشەوە دوو تێبینی ڕوونکەرەوە هەیە دەبێ بگوترێن. تێبینی یەکەم ئەوەیە کە سازدانی خەباتی سەختی فەلاح لە مێژوودا بە ناچاری دەکێشێتەوە بۆ سازدانی فیۆداڵ تاکوو ئەو خەباتە یەخەگیری بووبێت. قسەش لەگەڵ مێژووی کوردە کە بەلای منەوە ڕێی نەبووە فیۆداڵ پێک بهێنێت ئینجا ئەگەر لە مێژووی ئەو میللەتانەی فیۆدالیان هەبووە خەباتی چینایەتی فەلاح ئەو سەخت و خەستە نەبووبێت کە نەزەڕییەی چینایەتی سەردەم داوای دەکات، دیارە لە ڕابردووی کورددا وەک تەحسیلی حاسل خەباتی فەلاح لە خۆوە دادەبەزێ بۆ ئەو ڕێکارە واقعیە زۆر بێهێزەی کە لە مێژووی فەلاحی کورددا دەیزانین و پاشماوەیشمان دیت تا ساڵەکانی دوای جەنگی دووەم. چەند خۆش دەبوو ئەو نووسەرانەی کە لەسەر ڕووی کاغەز فیۆدالی کورد خەڵق دەکەن، بیانتوانیبایە هەر لەسەر ڕووی کاخەز فیۆداڵەکەیان بکردایەتە حکومەت و دەوڵەت بۆ کوردی لێرە بە پێشەوە. بەوەشدا خەباتی قەومایەتییان لە کۆڵ دەکردەوە و خەریکی ڕێکخستن و بەرەوپێشبردنی کۆمەڵایەتیمان دەبووین. نووسەرانی سەر بە چینایەتی با بیرێک لەو پێشنیازە بکەنەوە و قۆڵ و باسکی خەباتی بە دواکاتەوە لە مێژووی ڕابردوومان هەڵماڵن و دەوڵەتێکمان بۆ ساز بدەن. تێبینی دووەم ئەوەیە کە خۆم لە جیاتی خوێنەر دەیهێنمە بەر چاو. کوردم جودا کردەوە لە تێکڕای ئادەمیزاد بەوەدا کە نەهاتم لە بەر تیشکی بایەخی هەڵبەستنی خەباتی چینایەتی و فەلاحی تێکڕای ئادەمیزاد سەیری چارەنووسی کورد بکەم. هەر دەڵێی لێرەدا کوردم ئادەمیزاد بەدەر کردووە. ڕاستیەکەی کورد لە زەمینەی باسی فیۆداڵدا ناچێتە ڕێزی ئەو میللەتانەی فیۆداڵیان هەبووە و لەو ڕێگەیەشەوە گەیشتوونەتە مافی چارەنووسی نەتەوایەتی خۆیان. بێگومان باسی کورد لەگەڵ ئەو میللەتانەش ناکرێ کە هێزی دەریاییان هەبووە چونکە کورد ئەو هێزەی نەبووە. لە باسی فڕۆکەوانانیش باسی کورد ناکرێ، لەگەڵ ئەو میللەتانەش باس ناکرێ کە کۆلێج و زانکۆیان هەبووە. کە سەرەک وەزیران و قونسڵیان هەبووە چوونەتە قوتبەکان فابریقەی دەرمانیان دروست کردووە، قسەش لێرەدا فیۆداڵ دەرەبەگە نەک مڵکدار. ئەمە لەلایەن بوون و نەبوونی ڕووتەوە کە چاوتێبڕینێکی بەپەلە لە ڕابردوومان بۆمانی دیار دەخات. کە بێینە سەر لایەنی سیاسی و کۆمەڵایەتی و ئابووری، پرسیارەکە لە ڕووی بوون و نەبوونی بەرژەوەندی قەومی لە هەڵبەستنی ئەو فیۆدالە لە دایک نەزاوەدا، ڕچەی لێرە بەدواوەی ئەم نووسینە بە کورتی بایی ئەوەی ببێتە ڕاڤەی خاڵی بێ لێی دەدوێت. ئەو میللەتانەی بە مافی نەتەوایەتییان گەیشتوون لە ڕووی تێوەڕامان لە ڕابردوویانەوە بە دوو بەشی سەرەکی دابەش دەکرێن. یەکیان ئەوانەن کە لەبەر تیشکی تیۆری قۆناغە مێژووییەکانی بیری مارکسدا. نەک هەر مێژوو دەخوێننەوە، بگرە پەتاتەش دەچێنن و بووکەشووشەی منداڵانیش دروست دەکەن. بە ناچاری و لە شێوەی حەتمی بوونی بانگی موسڵمانان و ناقووسی دیانان بە سەروپۆتەراکی فیۆداڵی زاو و نەزاودا دەدەن و مێژووی بێ دەئاخنن. وا دەزانم تەنها سوودێکی لەوەدا هەبێ پتەوکردنی ئەو تیۆرییەیە کە ڕژێمی ئەو دەوڵەتانەی لەسەر هەڵستاوە. لەوە بەولاوە هەڵنانی فیۆداڵێکی نەبووبێت بۆ ئەوەی بە دەمەتیغی نەزەریە کوناش کوناش و سوژوناژۆ بکرێ و ڕەنج بە خەساریەوە و بەس. فیوداڵێک لەعنەتبار بکە کە هەبووبێت و تاوانباریش بووبێت. لە هیچە قوتی مەکەوە بە خۆڕاییش تاوانباری مەکە. بە هەمە حاڵ لەو وڵاتانەی بە مافی نەتەوایەتیان گەیشتوون لەو ڕەنج بە خەساریەدا شیرازەی دەوڵەتیان لێ هەڵ ناوەشێتەوە. گریمان ئەویش وەک جنۆکە دەرکردن لە کڵێشەی شێتی وڵاتی خۆمان بێت کە باغەڵبڕە شەعبەدە بازەکان بە زەبری قەمچی لە ژێر ناوی سوژن، مەشکەڕەق، قوڵەشین، دەریان پەڕاندن و شێتیشی پێ چاک نەدەبۆوە. شێتیشی پێ چاک نەدەبۆوە مەگەر بۆ ماوەی چەند سەعاتێک کە ترسی قەمچی خامۆشی دەکرد. کە ترسی قەمچی خامۆشی دەکرد بۆی بە چاک بوونەوە حیساب دەکرا. بە ڕاستی ئەو وڵاتانە ئەو زەرەرە نابینن کە میللەتێکی بێ کیان و سامان بە لاسایی کردنەوەی ئەوان پاڵەوان پفی لە هەڵنان و کوشتنەوەی فیۆداڵی نەزاو دەکات و خەباتی خۆی تێدا بە فیڕۆ دەدات. دووەمیان ئەو میللەتانەن کە لە بەر تیشکی هیچ نەزەریەیەکی قەراردادە نە مێژوو نە واقع ناخوێننەوە، بیرکەرەوە و فەیلەسوف و مێژووناسەکانیشیان بایی فلسێک گوێنادەنە بیروڕای سیاسییەکانیان ئەگەر قسەیان لە باسی سەر بە کۆمەڵایەتی و مێژوو و فەلسەفەوە کرد. حکوومەتیشیان لەسەر بنەمای عەقیدە هەڵنەستاوە تاکوو فەلسەفەیەکی ڕەسمی وەکوو مارکسیزم لێیان بێتە ئنجیل. بە نموونە سەیری حاڵ و باری سویسرە و فینلندە بکە یا فینلەندە بکە و ببینە باسی فیۆداڵ و ئابووری و ئایین و حکوومەت و هەموو بوونەوەر لە لایەن نووسەرانیانەوە چۆن دەکرێ. لەو تەرزە وڵاتانەدا بیروڕای هەمەچەشنە لەبارەی هەموو باسێکەوە، بگرە لە یاری فتبۆڵ هەتا دەگاتە کەشکەلانی فەلەک، لە خوێی چێشت باوترە و هەرچۆنێکیشی لێوە بدوێن تێیدا خەسارەتمەند نین، چونکە باسەکان بە قۆربانی ئێستاکەیان دەکەن و بەو واتایەی کە خۆیانی پێ ڕوون دەکەنەوە نەک قوربانی لە حازرەوە بۆ ئەو باسانە پێشکەش دەکەن. ڕەنگە لە واقعیش دوور نەکەوتبێتمەوە کە بڵێم چی ڕابردووی سەدان ساڵی دواییە لەو وڵاتانەدا وەها ڕوون و ئاشکرایە و بە جۆرێک تۆمار کراوە لەوانەیە باسی وڵاتێکیان شایەدی ڕاستبوونی لە وڵاتێکی دراوسێی چنگ بکەوێ. نابێ فیکریش بۆوە بچێ کە گۆیا بە پێی حوکمی ڕژێمی سەرمایەداری لەو وڵاتانەدا گۆشەنیگای حکوومەتەکانیان کە نوێنەری سەرمایەن لە باسەکاندا جێگیر دەبێ چونکە فیکر و فەلسەفە لەو وڵاتانەدا دابەش بووە بەسەر چەندین قوتابخانەدا هێندەش ئازادن لە بیروباوەڕ کە تەدەخولی حکومەت بەلایانەوە وەهم و وڕێنەش دەرناچێ. عەیبێکی هەیان بێ ئەوەیە کە ئەو قوتابخانانە تا ڕادەی قاڵب پێوەگرتن پەنجە لە بیروڕا گیر دەکەن. حیسابی کورد لە هەڵبەستنی فیۆداڵ و فەلاح بە گژەوەنانی بۆ لای هیچ کامێک لەو دوو نموونەیەی سەرەوە ناچێتەوە، چونکە نە کیانی هەیە خەسارەتی ڕەنجبەفیڕۆدانی ئەو هەڵنان و هەڵبەستنەی لە مەیدانی دیکەدا پڕبکاتەوە، نە مێژووشی وەها ڕوونە دەمەتەقە لەسەر باسەکانی پەیدا نەبێ. نە قوتابخانەی ئازاد و هەمەچەشنەشی هەیە مونافەسە لەسەر دۆزینەوەی ڕاستییە مێژووییەکان بکەن. هەموومان دەزانین لەوەتەی لە دوای جەنگی دووەمەوە فیکری کورد بۆ باسەکانی سەر بە مێژوو و کۆمەڵایەتی و ئابووری و فەلسەفە و هونەر کراوەتەوە بە زۆری و لە ڕادەبەدەر بە زۆری لە کولانەی مارکسیزمەوە سەیری ئەو مەیدانانەی کردووە و هەمووشی داوەتەوە بە بڕیاری سیاسی کە لە سەرۆکایەتی کۆنە ئینتەرناشناڵەوە دەردەچوو. هەرچەند ئەم ئینتەرناشناڵە دەورێشی دەوریشی بەسەر چووبێت. لای مارکسیستی کورد هەر زیندوو بووە و. هەمیشە ویستویەتی خەباتی کورد گرێ بدا لە بەرژەوەندی ئومەمییەت، هەرچەند ڕۆژەک لە ڕۆژان لە ڕووی بەرژەوەندەوە کورد لە ئومەمییەتدا بە ئوممەت نەژمێراوە و تێ نەخوێندراوەتەوە چونکە ڕابەرەکانی ئەو بزووتنەوەیە لە حیساب کردنی کورد بە بەشێکی ئومەمییەت ڕووبەڕووی هەڵوەستی ئەوتۆ دەبوون لەگەڵ هێزەکانی دوژمن بە کورد کە بەلای ئەو ڕابەرانەوە سەرێشەی بێ لزوومی بۆ دەنانەوە. خۆ کوردیش نە ئەو هێزە بوو دڵ ڕاگرتن هەڵبگرێ و نە تووڕەش دەبوو لە دڵ ڕانەگرتنی. بە نموونە ساڵێکیان کۆبوونەوەیەکی میللەتانی ئاسیا و ئەفریقا لە قاهیرەدا بەسترا، بە پێی ئەوەی کە مامۆستا زەبیحی بۆی گێڕامەوە، نوێنەرانی میللەتی کوردیش خۆیانیان بۆ هەڵکوتا. بەڵام چەندی کردیان نەیانتوانی لە دەرگای بارەخانەی ئاهەنگەکە ئەو دیو ببنەوە بە نامەی ئەوەی کە کورد حکوومەتی نییە. نوێنەرەکان چەندێکی گوتیان براکان هاوڕێکان ئەمە کۆبوونەوەی میللەتانە نەک حکوومەتان دادی نەدان و دەرکران. تا ئێرە گاڵتەکردنێکی مزرۆکە بە ماهییەتی میللەتبوون و ئاساییبوون لە هەست و زمانان گەڕا. بەڵام کە برا ڕەشەکانی ئەمریکا هاتن و وەک قارەمانان بە چەپڵە ڕێزان پێشوازیان لێکرا، گاڵتەکە سنووری مزرایی و ترشایی و تاڵایی تێپەڕاند. چونکە ئەو برا ڕەشانە هەر وەک حکومەتیان نەبوو نە ئاسیایی بوون و نە ئەفریقاییش. بەندوباوی ماهیە، عەرز، شێرخان، ژوورخان، فەلسەفە، حەقیقەت، هەموویان جێگەیان چۆڵ کرد بۆ ماهییەتێک کە چ پێوەندی بە ئاسیا و ئەفریقا و مافی میللەتان و ئازادی و دادەوە نەبوو. ئەویش بریتی بوو لەو بەرژەوەندی لەو بەرژەوەندەی کە سەرۆکایەتی ئومەمییەت لە حازربوونی ڕەشەکانی ئەمەریکای ڕەچاو دەکرد بۆ تاکە مەبەستی زڕاندنی ناوی ئەمریکا سەت جاران ڕووی سیاسەتەکەی ڕەش بێ. لەو ڕووداوەدا کە کورد بیتاقەی ماهییەی میللەتبوون و ئاسیاییبوونی پێشکەش بە دەرگەوانی ئاهەنگەکە کرد، هێندەی ئەسکیمۆی ئەلاسکا دەستەبەتاڵ مایەوە. کاشکی عەرزێکی زێدە بێ بایەخی بە دەستەوە دەبوو، پێی بچێتە ناو ئاهەنگەکە کە ئیتر خوای دەکرد هەرچی عەرز و ماهییەتی دونیا هەیە تێکەڵ دەبوون. هەڵبەستنی قەڵافەتی فیۆداڵ لە مێژووی کورددا بۆ ئەوەی خەباتی چینایەتی فەلاح بەرەنگاری بێت و بەمەشدا بەراتنامەی ڕاستبوونی تیۆری چینایەتی و تەناقوض قامکێکی کوردیشی لێ بدرێت لە واقعی خەباتدا دەبێتە ئیمزاکردنی سەنەدی کۆمپیاڵەی قەرزداری. چونکە بە درێژایی هەموو ئەو ڕۆژگارانەی کە بەلای فەلسەفەی چینایەتییەوە دەستی پرۆلیتاریا بە دەسەڵاتی حوکم ناگات، هەرای نێوان چینەکانی کورد دەبێتە درێژەکێشانێکی ئاسایی و بەدیهی و بێدەمەتەقەی خەباتە مێژووییەکەی کە ئەرکی هەڵبەستنی بۆ کێشراوە. ئەوساش خەباتی قەومایەتی کە لە ڕاستیدا دەبێ پرۆلیتاریای کورد بەشی هەرە بنجی بێت لە خۆوە دەپوتێتەوە و دەچێتەوە و وجود و ئازادی و سەربەخۆیی خۆی دەدۆڕێنێت و لە باشترین و گەشترین حاڵەتیدا دەبێتە سێبەرێکی سارد و سڕی شەڕە چەپۆکێنی ناوخۆیی کە ئەویش هەر سێبەرێکی سارد و سڕی خەباتی ئومەمی دەبێت. چونکە بزوتنەوەی چینایەتی کورد هەمیشە کات و بەو پەڕی دڵگەرمیەوە خۆی لە قەبەڵ ئومەمیەت کردووە و هەتا بۆی کرابێ بە ناوی پاراستنی یەکێتی خەباتی چینایەتی لەو وڵاتەی کوردی تێدا دەژیت، پرۆلیتاریای کوردی کردووە بە پاشکۆی پرۆلیتاریای ئەو وڵاتە و هەموو جۆرە بزووتنەوەیەکی سەربەخۆی کوردی بە ئینفیسالییە داناوە و بە کوتەکی دەستی ئیستیعماری حیساب کردووە. وەها دەبێ باری ناچاری و بێدەسەڵاتی و لێقەوماوی تاکتیکی وەهای پێ بەکار دێنێت بتوانێ لە سایەیدا هەناسە هەڵێنێت. بەڵام تا ئەو ڕۆژەی دان بە سەربەخۆیی سەرلەبەری خەباتی کورددا دێنێت و پێش ئومەمیەتی دەیەخێتەوە، تاکتیکی ئەوتۆی وەک کە خۆیان ئەڵێن بەندیخانە ئێزگەی حەسانەوەیە، ئەمیشیان هەر پشوودانی مێوانە لای خانەخوێی سەر ڕێگەی قافڵە. تۆ واز لە مێژووی دوور و بەسەرچوو بهێنە و سەیری ئەم ڕۆژەی دەی یانزەی 1982 کە ئەم دێڕانەی تێدا دەنووسم بکە، چۆن جوداکردنەوەی چینایەتی کورد لە قەومییاتی کورد لە قەومایەتی کورد. دوای وەرگەڕانی تەختی محەمەد ڕەزا پەهلەوی لە ئێران وەهای کرد کە یەخەگرتنی بێکات و بێجێ و بێ لزووم و بێ سوودی مڵکداری کورد لە لایەن چەپڕۆیانەوە مڵکدارەکانی کردە دیاری بۆ حکوومەتی تاران دژی بزووتنەوەی کوردایەتی لە ئێران. من دڵنیام لەوەدا چەپڕۆیەکان دەیانزانی دەرکردنی مڵکداری کورد لە لایەن ئەوانەوە فەلاحەکە مڵکدار ناکات ئەگەر دەستی حکوومەتی تاران نەبەستن و کوردستان ئازاد نەکەن. دەشیانزانی نە دەتوانن دەستی حکوومەتی تاران ببەستن و نە کوردستان ئازاد بکەن، ئەوان لە کولانەی فەلسەفەی چینایەتی و تێوەڕامانی ئومەمییەتەوە دەجمێن و دەجووڵان و حیسابێکیان بۆ بەرژەوەندی ڕاستینەی فەلاحی کورد نەکردبوو. هەروەک لە کدولەی تەڕیشدا چ حیسابێکیان بۆ بەرژەوەندی کوردایەتی بە دڵدا نەهاتبوو و بە تەواوی وەک ئەو موسڵمانە ڕاست و دروستەی کە لە سبەینێی زستانی شەختەکردوودا بە ئاوی بن بەستەڵەک دەستنوێژ دەشوا، مەبەستێکی دنیایی نە کورد و نە عەجەم بە بەرچاوەوە ناگرێت و دڵی بۆ بەهەشتی دوای مردن بەرداوە. وەک بەهەشتی ئومەمییەتی چەپڕۆکە. دەشبێ لێرەدا دوو تێبینی بچووک ڕەچاو بکەین، یەکەمیان ئەوەیە کە دەستنوێژەکە ئەگەر برک و قۆڵنجیش بە نوێژکەرەکە بکات زەرەر لە کوردایەتی نادات و قازانجیش بە حکوومەتی تاران ناگەیەنێت. دووەمیان ئەوەیە کە بەهەشتی ئیماندار بەڵێنی دوای مەرگە. تەجروبەی سیاسی و ئابووری و چینایەتی و قەومایەتی کە تێدەشکێن و ئاکامی بەرەواژ بەدەستەوە دەدەن، ناتوانن بۆ نوێژکەر ببن بە بەڵگەی هەڵەبوونی ئیمانەکەی وەک بەڵگەی هەڵەبوونی ڕێبازە دنیاییەکان بەدەستەوە دەدەن و لێیان چاوەڕوان دەکرێ. لێیان چاوەڕوان دەکرێ و ڕێبازانە ڕێنماییەکی ئەهلی دنیا بکەن. دوای لادانی محەمەد ڕەزا و گەڕانەوەی برا کوردە پەنابەرەکانی ئێران لە عێڕاقەوە بۆ کوردستانی ئێران، نوێنەرێکیان سەری لێداینەوە و ئەو قسانەم لێ 20 کە لە دوای ڕاپەڕینەکەی 1948 چەپڕۆیەکانی کوردی عێراق باڵەفڕەی لە خۆبایی بوون و بە سەهوو چوون و چاو ئەبڵەق بوون وشکە سەرخۆشیان پێوە دەکردن. 32 ساڵی ڕەبەق لە تەجرەبەی تاڵی تێکشکان و ماڵکاولی و ڕەنج بە خەساری و نابوود بوون، هەر لە 1948 ەوە تاکوو 80 چەپڕۆی کوردی لە واقیعی خۆی و خەباتەکەی شاڕەزا نەکرد، چونکە لە پشت چاویلکەی فەلسەفەکەیەوە واقیعێکی ئەوتۆ دەبینێت پێوەندی بە کورد و مێژووی کورد و باری ماددی و مەعنەوی ئێستاکەی کوردەوە نییە. یەکسەر لە ئاوێنەی سازدراوی نەزەریەدا وێنەیەک دەبینێت وەک ئەوەیە لە چلەی زستانا ترێ و هەنجیری گەیشتوو بە درەختەوە ببینێت. هەر جارەش کە دەستی بۆ دەبات لە جیاتی میوەیەکی کە وجووتی نییە، چقڵی لە پەنجەکان دەچێت بەڵام هەمیشە دڵی خۆی بەوە تەسکین دەکات کە ئیمپریالیزم و فیۆداڵ و بۆرژوا و کۆنەپەرستان ترێی لێ دەگۆڕن بە دڕوو. بەلای باوەڕی منیشەوە ڕۆژەکیان کە چەپڕۆکە بگاتە دەسەڵات، بەر لەوەی مڵکدار بنمەبڕ بکات، کۆنە خەباتکەری بەرەی یەکگرتوو لەناو دەبات. چونکە ئەوانیش هەر بە پێی نەزەریەی سەر بە چینایەتی بەشێکن لە بەرهەڵستی پێش هەنگاوی پرۆلیتاریای کورد و کاروانی تێکڕای ئادەمیزاد، بەڵام بەشێکی چالاک و خاوەن ناو و شۆرەت لە خەبات و شۆڕشدا کە ئیتر چاو لێ پۆشین و لێ ڕاوەستانی خەتەرتر دەبێ لەوەی مڵکدار و پارەدار بۆ ماوەیەک هەناسە هەڵێنن. بەڵگەی ئەم ڕاستیەش هەموو مێژووی خەباتی ئەم چەپڕۆیانەیە، یەکێک لەو بەڵگانە چاوپۆشینیانە لەو مڵکدار و پارەدارەی بۆ دۆستی خۆیانی یا بۆ بە دۆستی خۆیانی دەزانن. لە هەڵبەستنی خەباتی چینایەتی فەلاحی کورد دژی مڵکداری کۆنینە لاپەڕەیەکی تازە هەڵدەدەمەوە. بە پێی بۆچوونی مادی مێژوویی ئەو قۆناغانەی ئادەمیزادیان پێدا تێپەڕیوە لە عەمەلیەتی گۆڕان و بەرەوپێشچووندا پەیدا بوون. نەک دەستێکی دەرەکی ناحەز وەیا هێزێکی غەیبی بە مل ئادەمیزادی دا بڕیون. بەو پێیە ئەو قۆناغانە کە یەک لەوان فیۆدالە بەچکەی حەتمی و شەرعی فراشی بوونی کۆمەڵایەتیە. من عەبدایەتی بە قۆناغ نازانم بۆیە بەلای منەوە بەچکەی شەرعی نیە بیژۆکە. ئینجا گەر ڕاست بێ فیۆداڵیکی کورد هەبووبێت. بەداخەوە نەیتوانی هەبێت، دەبێتە شتێکی ئاسایی و چاوەڕوان کراو، کە هەڵناگرێ بە دواکاتەوە خەباتگێڕێکی یا خەباتگێڕی کورد ڕقی خۆی لە شەبەنگە مردووەکەی هەڵستێنێت و خولیای خۆی و خەڵقی دیکەشی پێوە خەریک بکات. تا ئەو ڕادەیەی ببێتە مێردەزمە و مۆتەکەی ئەفسانەپەرستان کە هەمەکات لە پەردەی تەسەوریاندا دەزریکێنن و جلوەش دەبەستن. نووسەرانی مادی مێژوویی بۆ خۆیان دەڵێن لەو سەردەمانەدا ئەگەر هەموو فیۆداڵیشت لەناو بردبانایە سەرلەنوێ وەک گیای بەهار هی دیکە شین دەبوونەوە. تەنانەت گلەییش لەو مڵکدارە هەناوپاکانە دەکەن کە زەوییەکانیان بۆ فەلاحی بێ دەسەڵات بەجێ دەهێڵن چونکە بەلایانەوە زۆر نابات دەکەونە دەست مڵکداری تازەی بێ ڕەحم. ئینجا کە بەڵایەکی ڕۆژگار وا حەتمی و ناچاری بووبێت کە هیچ جۆرە بەدیلێکی نەبووبێت، چ ڕەوای هۆش و ژیربێژییە دوای سەدان ساڵ بەسەر تێپەڕینیدا هەرچی هۆش و گۆشی گەنجی خوێن گەرم هەیە تێی بەردەیت و جۆگەلەش بۆ ئەو تێبەردانە ڕاکێشی هەر لە ماد و پێش مادەوە. بە دەور و تەسلیم تاکو بەرەو کۆتایی سەدەی بیستەم پێ بە پێ بە ناوی هەرای چینایەتی جغزی تێبەردانەکە لە یەک بکێشیتەوە بۆ ئەوەی لەگەڵ فیۆداڵدا سەرمایەدار و غەیب پەرست و ئەو وەتەنیانەش بگرێتەوە کە هەرای چینایەتی ڕای لێیان نییە. ئەمیر کە دەڵێ نابێ تەناقوزی چینی دەرەبەگی کورد و کورد و دەرەبەگی بێگانە، دەبوو بڵێ حکوومەتی بێگانە، لەگەڵ تەناقوزی گەلی کورد و دوژمنانی تێکەڵ بکرێ، مەبەستی ئەوەیە بڵێ دوژمنانی کورد بریتین لە دەرەبەگی کورد و دەرەبەگی بێگانە. قسەش لەگەڵ مێژووی ڕابردووە، بەڵام کە دەڵێ بە تایبەتی لە ئاخرو ئۆخری قەڕنی 19 ڕا تا ئێستە، بە یەکجاری ڕابردوو لەگەڵ حازر گرێ دەدات و موڵکداری کورد و حکوومەتی حەمەڕەزا بە یەک چاو سەیر دەکات. کاسێتی پێنجەم لە پەرتووکی بۆ ئەمیری حەسەنپوور لە هەر کوێیەک بێت لە نووسینی مەسعوود محەمەد دیوی یەکەم. قسەش لەگەڵ مێژووی ڕابردووە بەڵام کە دەڵێ بە تایبەتی لە ئاخروئۆخری قەرنی نۆزدەڕا تا ئێستا بە یەکجاری ڕابردوو لەگەڵ حازردا گرێ دەدات و مڵکداری کورد و حکوومەتی حەمەڕەزا بە یەک چاو سەیر دەکات. کەچی لە نێوان هەموو چینەکانی کورددا هەر شێخ عوبەیدوڵڵا و هەمزەئاغای مەنگوڕ و سمکۆ و قازی محەمەد و چەند دەرەبەگێکی دیکە لە حکوومەتی قاجار و پەهلەوی هەڵگەڕانەوە. بەو پێیە دەبێ دەرەبەگی کورد لە خۆی هەڵگەڕاببێتەوە. ئەمە دەڵێم، لەگەڵ ئەوەشدا دەزانم کێشەی پرسیاری چارەنووسی کورد فەرقێکی نەدەکرد ئەگەر سەڕەڕای ئەو کوردە یاخیانەی ئێران بەدرخان پاشا و شێخ سەعیدی پیرانیش دۆست و خزمەتکاری بێگانە بوونایە. هەروەها چارەنووسەکە فەرقێکی نەدەکرد ئەگەر تاکێکی مڵکدار و پارەدار و عەمامەدار و کەشیدە سەوز لە بنەڕەتەوە خەڵق نەبوونایە، قسەشمان لە چارەنووسە گینانەبوونی ئەو هەموو تاقمەی کوردی دەگێڕایەوە بۆ پلەی پێش مڵکداری کە دەکاتەوە پلەی شوانکارەی. چونکە نەخشەکێشی چارەنووسی کورد هێزە ناوەکییە هەمەچەشنە موتەناقیزەکەی میللەتی کورد نەبووە. من لە قسەدا گوتوومە چارەنووسی کورد فەرقێکی ئەوتۆی نەدەکرد ئەگەر هەموو تاکێکی هێندەی پڵینگ چاپووک و هێندەی ئەڕستۆ زانا بووایە، چونکە بەرەنگاری واقیعێکی نالەباری خەفەکەری نەفەسبڕی کوشندەی دڕندەی دەورە لێداوی دەبوو بەو چەند هەزاران هەزارەی پڵنگ و ئەڕستۆ و لە باڵ یەک هەڵنەوەشاندنەوەیەوە ئەمیر کە دەڵێ. لە قەرنی شانزە و حەڤدەدا ئەم دوو تەناقوزە تا ڕادەیەک تەتبیقیان هەبوو. مەبەستیەتی بڵێ لەو دوو سەدەیەدا فیۆدالی کوردیش وەک میللەتی کورد دوژمنی فیۆداڵی بێگانە بووە. قسەکەی لە زیمنی ڕاستییەکی یەکجار گەورە تردا ڕاستە. هەر بۆیەشە ناتەواوە، فیۆدالی کورد و لەوان گەورەتر حوکمداری کورد کە سیفەتی کوردبوونیان بەشێکی پێکهێنەری بنجییانە، چونکە گەر کورد نەبوونایە نە ئەوە دەبوون کە هەبوون نە دەکەوتنە بەر ئەو تاوتینەش کە تێکڕای کورد دەکەوێتە بەری. بە دەست خۆیان نەبوو هەمیشە خۆیان لە دەوروبەرێکی ژێردەست و هەڕەشەلێکراو و چەمپۆڵە لێگیراوکراودا دەدیتەوە. تا ئەگەر وەک گەلە گورگێکی نێوان مێگەلی مەڕیشیان حیساب بکەین، دەبێ دان بەوەدا بهێنین کە گەلە پڵنگێک بەسەر ئەوان و مێگەلە مەڕەکەشدا زاڵ بووە و هەردووکیانی کردووە بە خۆراکی خۆی و بۆتە لەمپەر لە پێش ئەوەی کە گورگە کوردەکە بە گۆڕانی بایۆلۆجی تێهەڵکشێ بەرەو پلەی پڵنگایەتی. فیۆدالی کورد ئەگەر گورگ بووبێت لە ژێر چەپۆکی بێگانەدا هەرگیز نەیتوانی ببێتە پڵینگ. مێژووی کورد بە خۆی و قۆناغەکانیانەوە شەپڕە لێداو بووە وەک منداڵێکی تووشی ئیفلیجی ساوایان بووبێت. هەرگیز ئەو نشونمایە ناکات کە مڕۆڤی ساغ و سەلیم دەیکات. فیۆدالی کوردیش هەرگیز لە فراژی بوونی شەپڕە لێدراوی خۆیدا پلەی حوکمداری وەک بابان و سۆرانی تێ نەپەڕاند. ئینجا گەر ڕق و بوغزی خوێن گەرمەکانی کورد بەرەو مڵکداری کورد سەر بکات، دەبێ لەعنەتی هەرە گەورە لەو کەسانە بکات کە لە ژوورووی مڵکدارانەوە بۆ ماوەیەک لە پلەی حوکمداریدا فەرمانڕەوا بوون و ئەگەر بێگانە لێی تێک نەدابانایە دەوڵەتی کوردیان بنیاد نەنا و چارەنووسی کوردیان ڕەنگڕێژ دەکرد. هەرچەندە بێگومان لەو بەینەدا ئەوانیش وەک فەرمانڕەوای غەیری کورد دەستدرێژییان لەم و لەو دەکرد. ڕاستەکەی ئێمە ئەگەر لە کولانەی چارەنووسەوە سەیری ئەو شەپڕە لێدانە بکەین و بە پێوانەی قەومایەتی دەردەکە هەڵکێشین، دەبێ تازیەی بۆ دابنێین. خۆ ئەگەر لە کولانەی فەلسەفەی چینایەتی و نوختەنیگای چەوساندنەوە و هۆی بەرهەمهێنانەوە سەیری مەسەلەکە بکەین، دەبێ ئاهەنگی کەیف و خۆشی بگێڕین، چونکە سوپاس بۆ بێگانە و مێژوو و دەردی شەپڕە. زاڵمەکانمان بەر لەوەی خوێن مشتنەکەیان تێدا ببێتەوە بەهێز و خوێن و گەرمایی و تین و تاو هەناسەیان بڕاو دەفن بوون. ئەمەیە ڕاستی مەسەلەکە. تا ئێستاش چەپڕۆی کورد هەر وەهای مامەڵەت لەگەڵدا کردووە. دیمەنەکەش هێندە ئاشکرایە پێویستە نەزەریە خۆی لێ هەڵنجێنێت نەک لە ڕێی بەسەردابڕینی عامیلی ئابووری و هۆی بەرهەمەوە تەمومژی تێبئاڵێنین و دیمەنەکەمان لە بەرچاوان سەرەو بن بێت. من دەزانم و تۆش دەزانیت و نەخوێندووش دەزانێ ستەم لە لایەن دەستڕۆیشتووەوە بگرە لە لایەن هەموو خاوەن حەز و ئارەزوویەکەوە ڕاستییەکی سەرەتاییە. هەر وەک خۆدانە پاڵ بێگانە لە لایەن چەند مڵکدارێکەوە ئەویش بارتەقای ڕەوشەنی چێشتەنگاوی بەهاران ڕەوشەنە. بەو لای مڵکدارەوە ژمارەیەکی زۆریش لە هەژاران دەبنە جاسوسی بێگانە دژی دراوسێکانیان. هەزاران دەرسی دیکەی تاڵیش لە مێژووی تێکڕای مرۆڤ و دەرسی تاڵتریش لە مێژووی میللەتی ژێردەست دەخوێنینەوە. بەڵام ئەمانە هەمووی و تیۆری ڕاست و دروستی هۆی بەرهەمێنان نابنە بنەما و ماهییەی مێژووی کورد. دەخلێکیان بەسەر چارەنووسی کوردەوە نییە. ڕووناککەرەوەی ڕێگەی خەباتی کورد نین. یارمەتیدەری ڕزگاربوونی نین. کە بێین هەڵکەوتی کۆن و نوێی میللەتی کورد لە ژێر پێی داگیرکەرەکەی بخەینە بەر سەرنجی بێلایەنگیری و لەوەوە چارەیەک ڕەچاو بکەین دەبینین تیۆری چینایەتی و دەوری هۆی بەرهەم و کوتانەوەی باسی کۆنە فیۆدال و سەرکوتکردنی ئەو سەرمایەی جارێ لە ناو کوردا نەزاوە هەموویان هەر بە قەدەر تیۆری داروین لە بارەی بەرەو پێشچوونی خۆڕسکی ژینەوەران دەتوانن یاریدەی کورد بدەن چونکە لەوە تێپەڕ ناکەن کە باسی ئەمری واقعێکی بەسەرچووی بێت. ئێمە هەر وەک دەستمان ناگاتە چەند و چۆنی حاڵ و باری ئەو ئینسانەی کەوا بەر لە هێندە بلیۆن ساڵە خزمی مەیموون بووە. هەروەهاش حاڵ و بالی حاڵ و باری. فەلاح و مڵکدار و فیۆدالی کوردی بەر لە سەدساڵ و 3000 ساڵ بە هەموو دزێوی و ستەمێکی تێدا بووە و بە خەون و وڕێنەش دەسەڵاتی ئێمەی ناگاتێ. لە دەورکردنەوەی ئەو مەئساتە کۆمەڵایەتیانەی بوونەتە ماڵی مێژوو، ڕایەکی ئەنگڵزم بە بیرەوە هات کە لە دژی دۆهرینگدا دەری بڕیوە دەڵێ، بەر لەوەی ئابووری پێش بکەوێت هەرچی دەردی کۆمەڵایەتی هەیە بێ دەرمان لە وێنەی مەئساتدا دەمێنێتەوە. لە نووسینی دیکەمدا ئەم قسەیەم بە بەڵگەی ڕای خۆم هێناوەتەوە لەگەڵ نەختێک سازدان یا سازاندن بەوەدا لە جیاتی وشەی ئابووری هاتووم کۆمەڵایەتیم پێشنیاز کردووە. چارەنووسی کوردیش نە بە هەڵبەستنی خەباتی ڕوونەداو و نە بە تف لە فیۆداڵ کردن نەک هەر ناگۆڕێت، بگرە ئەگەر ئەو هەڵبەستن و تف لێکردنە نیگای گەنجی خوێن گەرم ڵێڵ بکات و بکێشێتەوە بۆ مەجبوور کردنی فیۆداڵ و مڵکدار و پارەداری کورد کە بەرەو خیانەتەوە بڕوات، نیوەی گوناهی ئەو خیانەتە دەچێتەوە ئەستۆی تیۆری و مامۆستاکانی ئەو تیۆریە و تێکڕای گەنجە خوێن گەرمەکان. لە تەمموزی 1960 دا بە عەرەبی لە گوتارێکمدا گوتوومە، کورد موحتاجە بە هەڵمەتی دار و بەردەکەی و ئەوەی بە ئاسمانیەوە دەفڕێت و لەسەر ئەرزی دەڕوات. ئیتر چۆن ڕەوایە لە باری وەهادا شەڕی چینایەتی و ڕەشەبای ئومەمییەت پەرت و بڵاوی بکات؟ لە تێکڕای ئەو تێبینیانەوە ڕوون دەبێتەوە کەوا هەڵبەستنی خەباتی فەلاح دژی موڵکداری کۆن نە بۆ چارەنووسی تێکڕای ئادەمیزاد و نە بۆ چارەنووسی تایبەتی کورد چ کەڵکێکی پێوەیە. خۆ ئەو تەرزە فەلسەفەیە کە خەباتی چینایەتی پێش خەباتی قەومایەتی دەیەخێت، ئەگەر لە جڵەوی مەیلی زۆر بەهێزی بۆ لای چین نەداتەوە، بە تەواوی پشت لە قەومایەتی دەکات. نموونەیەکی زێدە بەرچاوی ئەم هەڵوەستە بەرەواژە، هەڵوەستی پارتی کۆمۆنیستی فرەنسە بوو بەرامبەر شەڕی دووەم دوای ڕێککەوتنەکەی ستالین و هێتلەر لە سەر دابەشکردنی پۆڵۆنیا. ئێمە گەر چاویش لە ستالین بپۆشین بەوەدا کە بڵێین یا مەبەستی پاراستنی وڵاتەکەی خۆی بوو وە یا هەر نەبێ بە سەهودا چوو، ناتوانین بە هیچ کڵۆجێک لەسەر کۆمیۆنیستەکانی ئەوسای فرەنسە بکەینەوە چونکە لە هەموو ڕوویەکەوە کوڕی خۆیان بە قوربانی کچی خەڵق دەکرد. حاڵوباری کورد و میللەتی بێهێزی وەک ئەو، بە بۆرە تەئویلیش هیچ عورزی ئەو خۆ بە قوربانی خەڵق کردنەیان لێ ناسەڵمێنرێ، تەنانەت هێندەی کۆمۆنزمی فەڕەنسەش عوزر و بەهانەیان بە دەستەوە نییە. چونکە هەر نەبێ ئەندامی ئینتەرناشناڵ بوون، خۆ کورد هیچ نەبوو، هیچیش نییە. لە بەرەو کۆتایی ئەو وەڵامەدا بە سەر ڕایەکی مامۆستا ئەمیردا دێمەوە کە پێشتر بە جۆرێکی لابەلایی و سەرە ڕۆدا پێیدا تێپەڕیم. مامۆستا ئەمیر دەنووسێت بەڵام دیسان ئاشکرایە کە هونەر و ئەدەبی فیۆداڵی فەڕانسە زۆرتر لە هونەر و ئەدەبی فیۆداڵی ئینگلیز و یابان و نزیکترە تا لە هونەر و ئەدەبی سەرمایەداری ئێستەی فەڕەنسا. ئەم باسەی گێڕانەوەی ئەدەب و هونەر بۆ ئەو سەرچاوانە و ئەو کاریگەرانەی دەستیان هەیە لە داڕشتن و ڕەنگ ڕێژکردنیان بەرەو قووڵایی و فرەوانی ئەو تۆوەمان دەبات، ڕەنگە لێی دەرنەچین. چونکە ئەدەب و هونەر و تێکڕای چالاکی هۆشەکی و نەفسی مرۆڤ کە پەیوەندی بە دەروونی مرۆڤەوە هەیە، نەک تەنها بە مادەی مردوو وە یا گیانەوەری بێ هۆش، لک و پۆپ و ڕەگ و تان و پۆی بەرەو هەموو ئەو لایەنانەدا دەڕوا کە هۆش و نەفس و عاتیفە و هەست و نەست و حەز و شەهوەت و هەموو وجودی مەعنەوی مرۆڤی بۆ دەڕوات. سەرەڕای ئەو دەوروبەرەی مرۆڤەکەی لە باوەش گرتووە. دەوروبەریش وەها فراوانە، ئەویش بریتییە لە سروشت و لە هەڵکەوتی مادی مرۆڤکرد و لە میراتی سەقافی. تا دەگاتە ئەو مامۆستایەی کە بە ڕێکەوت دەبێتە کارتێکەر وەیا ڕابەری ئەدیب و هونەرکاری شلک. ڕاستیەکەی بە کەس ناکرێ بزانی فڵانە ئەدیب وەیا هونەرکار لە چ جۆرە بۆتەیەکی فکری و کۆمەڵایەتی و نەفسی و لەبەر تیشکی کام ئاوێنەی ڕەنگ دەرەوەی تین و تاوی سۆز و پەرۆش دا قاڵ بۆتەوە. بێرنارد شۆ بۆچی لە هیچ بیریار و ئەدیب و هونەرکارێکی سەردەمی خۆی نەکرد؟ ئەوەندە نەبێ کە لە دەمی خۆیەوە گوترا نووسینی ئەو و تەمسیلی چارلی چاپڵن یەک شتن. چارلی بۆچی تاکە نموونە بوو؟ خۆ هەزاران ئەدیب و هەزاران ئەکتەر لە عەینی سەردەم و دەوروبەردا دەژیان، کە دەڵێین قۆناغی فیۆدال وەیا سەرمایەدار بەوەدا تەنها پەراوێزێکی پان و پۆڕ و فشەڵۆکمان بە دەوری تاک تاکێ و ناوەڕۆکەی تێیدا دەژین گێڕاوە کە ناتوانێ هەوییە بۆ هیچ یەکێک لەو تاکانە دەر بکات. بێگومان پەراوێزی ئایین پتر لە قۆناغی مێژوویی هەوییەی پێ دەردەکرێ وەک کە دەبینین ئەدیبی ئیسلام لە نێوان خۆیاندا لە دەورێکەوە بۆ دەورێک لەگەڵ یەکتردا خزمترن تا ئەوەی لەگەڵ ئەدەبی مەسیحی هاوچەرخیاندا خزم بن. خۆ لەلایەن وێنە و پەیکەرەوە قسەکردن لە هاوچوونی هونەرکاری ئیسلام و مەسیحی هەر بە جارێ پووچەڵە، چونکە لە ئیسلامدا حەرامن. کەسیش ڕێی نییە بڵێ هەمان فیۆدالی کە لە مەسیحیەتدا حەڵاڵی کردن، هەر خۆی بوو هات لە ئیسلامدا حەرامی کردن، هەر وەک ڕێش نییە بوترێ فیۆداڵ لە وڵاتێک خوشک و برای پێک شیاندن و لە وڵاتێکی دیکەشدا لە یەکتری حەرام کردن وە یا حەڵاڵی و حەرامی خواردنانی دەستنیشان کرد. چەندین مەیدانی دیکەی کۆمەڵایەتی هەیە کە لە وڵاتێکەوە بۆ وڵاتێک دەگۆڕێن، هەمووشیان هەر فیۆداڵ وەیا سەرمایەدارن. ئەو مەیدانانەش پتر لێیان دەوەشێتەوە بکەونە بەر فەرمانی دەسەڵاتدار تا ئەدەب و هونەر. وەک ئەوەی کە دەبوو مەسەلەی زۆرژنە و تاکژنە بەر پێداویستی گوزەران بکەوێت و بدرێتەوە بە ڕژێمی ئابووری و هۆی بەرهەمێنان، کەچی موسوڵمانان و مەسیحی دراوسێ دەرک و دەرک تێیدا جوداوازن و تا ئەوەی ڕەنگە عەینی ئەو جوداوازیە بەس بێ بۆ ئەوەی یەکیان ئەوی دیکە بە کافر بزانێ. موسڵمان و هیندۆس لەسەر مەسەلەی قوربانی کە بریتیە لە گۆشت خواردن و بژێو و کارێکی مادی ڕووتە هەرایەک دەنێنەوە، نە بە فیۆدال و نە بە حکوومەت و نە بە نوشتە و کشتەکیش چارە دەکرێ. تەنانەت ئەگەر دوو حکومەتیان هەبێت، حکومەت و فیۆدالی هەر یەک لەو دوو وڵاتە پشتگیری لە بەشە هەرای لای خۆی دەکات. فەلاح و عەمەلە و کاسبکار و پارەدار و ئافرەت و پیر و جەحێڵی هەردوولاش هەروەها لە بەرایی هەمووشیانەوە پیاوە ئاینییەکان کەوا کێشەکە لە بنەڕەتەوە دەچێتەوە بۆ باوەڕ. ئینجا ئەگەر بشگوترێ باوەڕەکانیش لە بنەڕەتەوە بە ماددە بەستراونەتەوە، وەک ئەوەی کە قودسیەتی مانگا لەو سوودەوە هاتبێ کە بە ئادەمیزادی دەگەیەنێت، دیسانەوە لە دوو ڕێگەی یا لە دوو ڕووی گرنگەوە پێوەندی کێشەکە بە مادەوە دەپچڕێ. یەکەمیان ئەوەیە کە ئەگەر سوود، ماددە، بنەڕەتی بوونایە، دەبوو موسڵمانیش وەکو هیندۆس بێت و وەیا هیندۆسەکە وەک موسڵمان بێت. دووەمیان ئەوەیە پاش ئەوەی سوودەکە بوو بە بنەمای قودسیەتی مانگا، سەر لە نوێ قودسیەکە بوو بە هۆی کوشتنی ئەو سوودەی لە کوشتنەوەی مانگا دەستی مرۆڤ دەکەوێ. خەڵکەکەش چ ئاگای لە تەعلیلاتی بیریاری ماددیدا نییە لەوەدا کە خەریکە لێڵایی حورمەتی مانگای بۆ دەباتەوە سەر بنچینەی ڕووناکی ماددی. ئەم تێبینیانە و دەیان و سەدانی وەکەوان کە لە هەموو ڕووپێوێکی ڕوخسار و ناوەڕۆکی بوونی ماددی و مەعنەوی مرۆڤەوە بەڵگەی کاریگەر بوونی مرۆڤەکە کە مامڵەت لەگەڵ بوونەوەردا دەکات بە دەستەوە دەدەن و نرخی دەوروبەر و ماددە و پلەی گۆڕان و هۆی بەرهەمێنانیش لە کاریگەر بوونی هەوڵ و تەقەلای مرۆڤدا نیشان ئەدەن. تیشکێک دەهاوێژن بەرەو ئەو ڕووکارەی کە ڕایەکەی مامۆستا ئەمیر بۆی دەڕوات و منیش دەمەوێ بە پێی باوەڕی خۆم ڕووی پێ بابدەمەوە و لای واقعێکی یەکجار فرەوانتر لە ڕژێمی ئابووری کە بشێ ئەدەب و هونەری ئێستاکەی فڕەنسە و میللەتانی دیکەی وەک ئەوی لێ مارە بکرێ. مامۆستا ئەمیر هونەر و ئەدەبی ئێستای فرەنسە کە تۆ دەیدەیتەوە بە سەرمایەداری ئێستای فرەنسە، لە ڕاستیدا هونەر و ئەدەبی فرەنسەی ئاخەلێوەی سەدەی بیستەمە بە هەموو هاندەر و پەکخەر و پاشخەریەوە و هەر لە بەرەی ڕاستی پەڕگیریەوە تا بەرەی چەپی پەڕگیریەوە کەوا زۆر جاران پێداویستی بەرژەوەندی سەرمایە لە ڕووی ئابووریەوە تێدا پێشڕووترە لەو چەپڕۆیەی بەلای خۆی و تیۆرییەکەیەوە جڵەوکێشی کاروانی ڕووەو گەشایی و ئازادییە. لە فرەنسەی ئێستاکەدا پوختە و پیراییش دراوی هەموو قۆناغە مێژوویەکان بە خۆیان و بەشێکی زۆری ئەو باوەڕ و فەلسەفانەی لەگەڵیاندا ژیاون و پێکڕا سەرەژێر بوونەتەوە بۆ ئەم ڕۆژگارە. خەریکن بە یەکەوە دەژین و تێکدەکەنەوە و لێک دەسڵەمێنەوە و پێکدادێنەوە و دەستەملانەی یەکتر دەبنەوە تا ئەوەی دوور نییە قەشەیەکی دڵسۆزی کەنیشتە برادەری هونەرکارێکی مولحید بێ وەیا نووسەرێکی کۆمۆنستی فەڕەنسی لە کاتی بە دمداهاتنەوەی کۆمۆنستێکی وەکو خۆی. هانا بباتە بەر دروشمەکانی لیبرالیەتی وەیا سارتەری وجودی ڕۆژنامەی پارتی کۆمۆنستی چین بفرۆشێت. هونەر و زانست و ئەدەب و فەلسەفە و باوەڕ و دابونەریتێکی کە ئێستا لە فڕەنسەدا باوە بە هیچ پێوانەیەک و لە هیچ لێکدانەوەیەکدا بەلای پلەی سەرمایەداریدا ناچێتەوە بەو شێوەیەی کە لە نووسینەکەی ئەمیر و لە داخوازی مەفهوومی چینایەتیدا بەدی دەکرێ. مانای چی هونەری سەرمایەداری؟ ئەدەبی سەرمایەداری. ئێمە تێدەگەین بگوترێ ئەدەب و هونەری وڵاتی کۆمۆنیست، چونکە لەو ڕژێمەدا ئەو بۆچوونەی وەها دادەنێ کە ئەدەبی فڕەنسەی ئێستا هی سەرمایەداریی بێ یەکسەر ئەدەبەکەی وڵاتی خۆیشی دەداتەوە بە پرۆلیتاریا کە گۆیا خاوەنی حوکمە. ئینجا گەر لە فڕەنسەدا واقیع ئەوە نەبوو کە کۆمۆنیزم دەیگوت، خۆ کۆمۆنیزم لە وڵاتی خۆیدا دەستی نەگیراوە، بەو لای ئەدەب و هونەرەوە مۆدێلی جلک و موسی تراشیش بەو قالبە دابنێت کە بە ڕواڵەت لە بڕیاری پرۆلیتاریا بوەشێتەوە. لە ڕژێمی کۆمۆنیستدا ئەدیب و هونەرکار و سنعەتکار و تەماعکاریش هەموویان فەرمانبەر و مووچەخۆری حکومەتن و لەوانەیە بە ئەمری ئیداری گوتار بنووسن و یا تەمسیل ڕێک بخەن، هەر وەک فەلاحیش بە فەرمانی کەسانی لە خۆی بەرەوژوورتر پەتاتە دەچێنێ. ڕابەرانی ئەو وڵاتانەی بە زاهیر حکومەتیان لەسەر بنەمای پرۆلیتاریا دامەزراوە بۆ ئەوەی ڕەوابوونی سەرپەرشتی حکومەت لە ئەدەب و هونەر و جموجۆڵی کۆمەڵایەتی بە ئیسپات بگەیەنن، ناچارن بڵێن ئەدەب و هونەری هەر وڵاتە نوێنەری چینی دەسەڵاتداریەتی. بەو پێیە لە خۆوە و بێ هیچ بەڵگەی دیکە ئەدەب و هونەری وڵاتی کۆمۆنیست دەبێتە نوێنەری داخوازیەکانی چینی پرۆلیتاریا کە گۆیا لەوێدا خاوەن حکومەتە. ئەدەب و هونەری فڕەنسەی سەرمایەداریش دەبێتە خزمەتکاری سەرمایە، هیچ بەلای ئەو ڕاستیەشدا ناچێت کە بەقەدەر پێداهەڵگوتنی ڕژێمی کۆمۆنیست لەلایەن ئەدیب و هونەرکارەکانیەوە، ئەدیب و هونەرکاری فەڕەنسە ڕەخنە لە حکومەتی فەڕەنسە دەگرن و بەگژیدا دێنەوە و ڕیسواشی دەکەن. لە ئاشکرا ئاشکراترە کە ڕژێمی کۆمۆنیست هەر بە پێی دەقی ئەو نەزەریەی کە لێیەوە هەڵقوڵیوە هیچ ڕەخنەیەک ناسەڵمێنێ. ئەوەی دەنگی ناڕەزامەندیش بەرز بکاتەوە یەکسەر لەبەر تیشکی ئەو نەزەریەدا بە دوژمنی پرۆلیتاریا حیساب دەکرێت و مافی ئازادی بیروڕای دەدۆڕێنێ ئەگەر مافی ئازادی خۆیشی نەدۆڕێنێ. چونکە دۆڕاندنی مافی دەربڕینی بیروڕا یەکەم پلەی سزادانی دوژمنە. لە فرەنسەدا باری سیاسی و ڕۆشنبیری و ئابووری پێچەوانەی ئەو بارەیە، چونکە هەر ئەدیبێک و هونەرکارێکی لە هیچەوە بە چالاکییەکانی حکوومەتەکەیدا هەڵگوت ڕاستەوخۆ ئیفلاس دەکات. کێ دەتوانێ سەرژماری فێرگە جوداکانی ئەدەب و هونەری فەڕەنسەم بە وردی بزانێ؟ کێ دەتوانێ لەو فێرگانەدا کە نایەنە ئەژمار، یەک دوانێک دۆزێتەوە بە شان و باهووی سەرمایەداریدا هەڵبڵێ؟ ئەدیب و هونەرکاری فڕەنسەیی زۆرن کە بێ پەروا دۆستی سۆڤیەت و بێ پەروا دژی حکوومەتی فڕەنسەن. هەمووشیان بە کێشانە و پێوانەی چینایەتی بۆ لای سەرمایەداری دەچنەوە. دابڕینی سەرەناوی سەرمایەدار بەسەر ئەدەب و هونەری فەڕەنسەی ئەم ڕۆژگارەدا پتر لە ڕاستی دوورە. تا ئەوەی بە فیلمی کارتۆنی سۆڤیەت بگوترێ ئەفسانە پەرست، چونکە قارەمانەکانیان بە زۆری ئەمیر و ساحر و پیاوی ئایین و موعجیزە سازن. وا دەزانم وێنەکێشەکانی ئەو فیلمانە لە ڕاگەیاندنی فەرمانی ڕەسمی کەلەبەری وەها دەدۆزنەوە بشێ دیمەنی ئازادی دەرەوەی دەقە بەرتەسکەکانی نەزەریەی پێدا تێپەڕێنن. کە ئەمەش جۆرە ئاکامێکی تەسکی و تروسکی ئینجیلی نەزەریەیە و هونەری لێوە تەنگ دێت بەر لە ئەدەب. وەک دەشزانین وتوێژی هونەر تەماویترە لە هی ئەدەب و درەنگتر دەگەزێت و دەبڕێت. پتریش چاوی لێ دەپۆشرێت. لەم جیهانەدا ئەگەر چەند دیمەنێک هەبێت بایەخی بە شکۆی فەرمانی سەرمایە نەدابێت، هونەر و ئەدەبی فڕەنسەی ئەم ڕۆژگارەیە. هەروەک زانستی موختەبەر پرس بە بازاڕ و بانک و فابریقە و بورسە ناکات و پارس و مۆسکۆ تێیدا دەگەنەوە یەکتر، هەروەهاش ئەدەب و هونەری فڕەنسە لەو بنکە ئابووریانە بێباک و بێنیازە. تەنانەت لەگەڵ ئەدەب و هونەری سۆڤیەتیش یەکدیان دەگرتەوە ئەگەر مۆسکۆ ڕێگەیان لێ نەبەستێ، چونکە سەرەڕای ئەوەی کە ئەدەب و هونەر زەنەی دەروونی مرۆڤن، پتر لەوەی وەک ئاوێنە ڕەنگ و تیشکدەرەوە بن. دەوروبەر و جیهانی کۆمەڵایەتی و تێکڕای وجوودی زاتی مرۆڤیش لەم چەرخەدا وەها لە یەکدی نزیک بوونەتەوە دەشێ مێوانێکی مۆسکۆ لەگەڵ مێوانێکی پارس هەست بە جوداوازییەکی لە ئەندازە بەدەر نەکەن. خۆ ئەگەر مۆسکۆ تەدەخولی هەمەکات لە چەند و. چۆنی هوتێل و بازاڕ و جێی ڕابواردن نەکات زۆر نابات ڕووسیاش شانزەلیزێ لێ پەیدا دەبێ و دەیان فێرگەی فەننی و ئەدەبی تێدا نما دەکا. لەوساوە هۆی بە یەکدی گەیشتن و یەکدی دیتن و لێکدی حاڵی بوون زۆر بووە، دیواری جوداوازی و بێگانەیی و لە یەکدی سڵەمینەوە تەنک بووە. ئەوەی لەمپەری گەورەیە لە نێوان خەڵقدا، تەدەخولی سیاسەتە کە نایەڵێ جۆگەلەکانی هەمەچەشنەی بیروباوەڕ تێک بکەنەوە، هەر وەک لە زۆر باردا پێشی ئابووریش دەگرێت و خەفەی دەکا. وەیا ڕووی پێوەردەگیڕێ دەگی وەیا ڕووی پێوەردەگیرێ وەیا لێی دەقرتێنێ و تاوتوی دەکا. بێگومان لە بەرەڵا کردنی مەیلی هونەرکار و ئەدیب، ئەو وڵاتەی کە هونەر و ئەدەب تێیدا مەوجەیە، دەیەوێ لە جوغزی تەوجیه دەرچێت و چونکە ئەدەب و هونەری بێ تەوجیه و بێ چاو لێ سوورکەرەوە لە خۆوە حەز ناکا دیوار بە دەوریەوە هەڵنرێ و چاودێر بە دیاریەوە بێ. تۆ ئەگەر ڕێ بدەیت بە ئافرەتان کە سەرپشک بن لەوەی دەیکەن و دەیپۆشن و دەیخۆن و دەڵێن و دەچڕن، ئافرەتی دەورە لێدراو لاسایی ئافرەتی دەورە لێنەدراو دەکاتەوە. دیارە ئەدیب و هونەرکاریش هەروەهان. جا ئەگەر هەموو دیوارێک لە بەیندا هەڵستێ ئەدیبی مۆسکۆ بەلای ئەدیبی فرەنسەتا دەچێتەوە با هەر کۆمۆنستیش بێ چونکە باشتر دەتوانێ تەعبیر لەو جۆرە کۆمۆنیزمە بداتەوە کە باوەڕی پێی هەیە. سەرەتای ئەم دیمەنەش بە جۆرێکی شەرمنانە و دوودڵانە لە هەندێ بەرهەمی ئەدەبی و هونەری سۆڤیەت بەدەر دەداتەوە، بەڵام ئەوەی تا ئێستە دەیبیستین و دەیبینین کەمترە لەوەی کە گەر ڕێی لێ نەبەسترایە و دەمانبیست و دەماندیت. وەک دەشگێڕنەوە بەرهەمی ڕەخنەگری ئەوتۆ هەیە لە سۆڤیەت بۆ ناو وڵات ڕێی پێدراوە، بەڵام جارێ بۆ دەرەوە یاساغە. کورتەی قسە ئەوەیە ئەدەب و هونەر لە مرۆڤایەتییەوە هەڵدەقوڵێ نەک لە دەمارێکی وەیا تیرێژێکی، کە دەشڵێم مرۆڤایەتی مەبەستم لە هەموو وجودی ئادەمیزادە بە خۆی و کۆمەڵایەتی و مێژوو و تەفاعولی لەگەڵ دەوروبەردا، کە دەشڵێم خۆی مەبەستم لە هەموو لایەنەکانیەتی بە چاک و بەد و موحاید و زگماک و موکتەسیبیەوە. ئەو شتانەی لە مرۆڤیشەوە سەروەدەر دێنن، هەتا بەلای مەعنەویاتدا بڕوات کەمتر مەحکوومی ڕژێمی ئابوورییە و پتریش دەتوانێ لە واقیعی جۆراوجۆر و لەیەکدی نەکردوودا بژیت. مەعنەویات تەجریدیش دەگرێتەوە، ئاسانتر بە مەعنەویات دەگۆڕێت وەک ئەوەی ئیسلامەتی زەردەشتییەتی پێچایەوە و هەرچەند مڵکداری فیۆداڵ ئەگەر هەبووبێت وەک خۆی مایەوە. باری ئابووری لە ڕێی دەسەڵاتی سیاسییەوە بە زەبری کوتەک نەک بە تەمای شیرنایی ڕووت، دەتوانێ مەعنەویات خەفە بکات، تەنانەت وەها بووە دیندار و ئەدیب و هونەرکار هەموو سامانی خۆیانیان بە مەفتەنەوە واز لێ هێناوە بۆ تاکە مەبەستی پاراستنی دەروونیان. مرۆڤ کە ترسی لێ نیشت بە ئاسانی دەست لە موڵک و پارە هەڵدەگرێ، بەڵام زۆر بە زەحمەت و سفت و سۆ لە ڕێی ترساندنەوە تف لەو ئاورینگە دەکات کە لە هەناویدا جیلوەی بەستووە و ئیتر ئاورینگی دین بێت وەیا نیشتیمان وەیا چین وەیا بت وەیا شێخ وەیا یا. مەیدانی زاڵبوونی سەرمایە لە فرەنسەدا نە هونەرە و نە ئەدەب. لەم دوو مەیدانەدا سەرمایە موفلیسە و کەسی بەدوادا نایەت. لە وڵاتی پێشکەوتووی وەک فرەنسەدا سەرمایە بە ڕێچکۆڵەی پێچەڵپێچ و تێکئاڵقاودا تین و تاوی خۆی دەگەیەنێتە مەیدانی سیاسەت. لەوێشدا چەنگەوبازی غەریمی سیاسی دەبێت نەک فەلسەفە و هونەر و ئەدەب. ئەوی ڕاستی بێت زۆر جاران خاوەن پڕۆژەی ئابووری زێدە سوودبەخش و خاوێن هرووژمی دەبردرێتێ لەلایەن نووسەری بێباکەوە و تووشی سەغڵەتی و تێشکانیش دێت هەر چونکە کەس لەسەری ناکاتەوە. خاوەن پڕۆژەکە بۆ خۆشی نووسەر نییە بتوانێ بەڵگەی سوودبەخشی و خاوێنی پڕۆژەکەی بگەیەنێتە بەرهەست و چاوی خوێنەرانەوە. بە عادەت سەرمایەدار ئەگەر فرەشتەش ئەگەر فریشتەش بێت خەریکی پێداویستیی پاراستن و بەرەو پێشبردنی کەسبەکەی دەبێت و ناپەرژێتە سەر نووسین و فەلسەفەکاری و بیردۆزی. ڕێشی تێناچێ کەس خۆی تەرخان بکا لە بری ئەو ئەرکی نووسین و لەسەرخۆ کردنەوە هەڵگرێ. خوڵاسە بە هەر لایەکدا مەسەلەکە وەرگیرێت هەر ئیسپاتی نەبوودی نەبوونی پێوەندی هونەر و ئەدەب بە سەرمایەوە دەکات. ئەو لە یەکدیچوونەی کە لە نێوان ئەدەبی ئێستای فرەنسە و ئێستای ئەڵمان و ئێستای وڵاتی ئەوتۆیی دەدیترێت چ پێوەندی بە هاوچوونی باری ئابووریی ئەو وڵاتانەوە نییە، بەڵکوو دەگەڕێتەوە بۆ چالاکی و خێرایی لە یەکدی وەرگرتن و یەکتر بیستن لای یەکدی خوێندن و تێکەڵ بوونی چاپەمەنیی هەمەچەشنە و سەدان کاریگەری دیکە کە تێکڕایان دەکێشنەوە سەر لێکتر شارەزابوون و بە یەکتر ئاشنا بوون. خوێندەوارانی ئەو وڵاتە دەڵێی هی یەک وڵاتن، چونکە چی بەرهەم و هونەری و ئەدەبی هەر یەکێک لەوانەیە خێرا بە خێرا لە هەموویاندا بڵاو دەبێتەوە تا وەها دەبێ پارچە مۆسیقای وڵاتێکیان لە دەرەوە کڕیاری پتر دەبێ. کاسێتی پێنجەم لە پەرتووکی، بۆ ئەمیری حەسەنپوور لە هەر کوێیەک بێت، لە نووسینی، مەسعوود محەمەد، دیوی دووەم. گەلێک جاران خەڵق کە سەفەر بۆ دەرەوە دەکات هەست بە جێهێشتنی سنووری وڵاتی خۆی ناکات، چونکە لە هەموو ڕوویەکەوە بە یەکترگەیشتنیان بێ گرفت بووە. با دوور نەڕۆین بەشێکی سەرمایەی وڵاتی وەک فڕەنسە هی هونەرکارەکان وە یا هی بنگەی هونەرەکانە وەک مۆسیقا، ڕادیۆ، تەلەفیزیۆن، سینەما، مۆدێلی جلک، ساڵۆنی ئارایشت، هۆڵی دانس و هەتا دوایی. تۆ ئەگەر بێیت و لیستەیەک ڕێکبخەیت بەو هەموو شوێنانەی خەریکی هونەر و جوانی و خوێندەواری و خۆشگوزەرانی و زانست و فیکر و فەلسەفە و چشتی ئەوتۆین، دەبینیت ئەو پشکەی سەرمایە کە بەر ئەوان دەکەوێ لە هێندێ شارەکانیاندا پترە لە هی سەنعەت و تیجارەت. ئینجا تێکڕای ئەو سەرمایەی لەو هەموو بنگانەدا کار دەکات و بێ ئەوان هونەر و ئەدەب پەیدا نابێ، خۆی لە خۆیدا کاریگەرییەکی ئابووری بە پۆز و بایەخدارە. جا گەر ئێمە بە تان و پۆی سەرمایەی ئەو وڵاتانەدا بێین و لە نوختەی پێوەندییان بە ئەدەب و هونەرەوە لێیان ورد بینەوە دەبینین ئەدەب و هونەر پتر لە سەرمایە دەخۆن تا ئەوەی سەرمایە دەست بەسەر ئەواندا بگرێت. لە کۆتایی ئەم نووسینەدا چاوێک بە دەوری سەرمایە لە ئەدەبی کوردی خۆماندا دەگێڕین تا بزانین دەوری چی هەبووە لەو ئەدەبەدا. بەڵام مەگەر وەها ڕا بنوێنین کە کوردی ئەم چەرخە سەرمایەدار حیساب دەکرێ، دەبێ کوردی سەدەی نۆزدەهەم فیۆداڵ بووبێت و ئەدەبەکەشی کە بریتی بووە لە شیعر فیۆداڵی بووە. قسە لە ئەدەبی سەدەی نۆزدەهەممان بەوە کورت دەکەمەوە کە بڵێم شیعرمان یەکسەر لە شوێن پێ هەڵگرتنەوەی عەرەبی و فارسییەوە هاتووە بە عەرووز و زۆربەی ئەو بابەتانەی پێیانەوە خەریک بووە لەگەڵ تێچێن کردنی تام و بۆنێکی کوردانە کەوا هەر نەبێ بە هاوڕێتی زمانەکە لە دەروونی شاعیرەوە بۆ ناو هەڵبەست هاتووە. ئەم قسەیە لە خورتکردنەوەدا زۆر بە کورتی چەند خاڵێکی سەرەکی بە لیستە دەگرن. خاڵی یەکەم. پاشخان و ژوورخان و ئاسۆی هەستی شاعیر لە کوردەواریدا بە تێکڕایی ڕوخساری ئیسلامی داوەتەوە، هەم لەبەرئەوەی ئەدەبی عەرەبی و فارسی بە بنکەی ئیسلامەوە بەستراوەتەوە، هەم لەبەرئەوەی کە کورد موسڵمان بووە. لە بەراوردکردندا ئەدەبی تورکیش لەو سەردەمانەدا هەروەها بووە. بەو لای تورکییەوە ئەدەبی موسڵمانان سەرلەبەری ئەو شێوەیەی پێوە بووە، بە ڕادەی پێوەندی شاعیریش بە زانستەکانی ئیسلامەوە شەقڵی دینی تێدا دیار بووە. واتە هەتا مەلاتر بووبێ بابەت و ڕاوێژی پتر بە لای دیندا چۆتەوە، بەڵام نابێ بیر بۆ ئەوە بڕوات کە شاعیر دەرگەی دونیای لە خۆی داخستووە و نوێنی لە میحرابی مزگەوت و گۆشەی تەکیە و خانەقا ڕاخستووە. چ لە ڕێی ڕوخسەت بە خۆدانەوە بێ و چ لە ڕێی قسەی بە توێکڵەوە بێ و چ لە ڕێی تەئویلی تەسەوفەوە بێ شاعیرەکانمان دەمێکیان لە دەم و دەستێکیان لە کەمەر و باسکێکیان لە گەردەنی دڵدار گێڕاوە. هەندێ جار بەو لاتریشەوە بۆتنەوە دەستیان نەڕزێ. خاڵی دووەم هەروەک لەو سەردەمەدا خاوەن بەرژەوەندی ماددی وەکو توجار و بازرگان و تێکڕای دوکاندار و موڵکداران تێکەڵ بە سیاسەت نەبوون و زراو ڕژای حکومەتەکان بوون. شاعیریش پشت لە سیاسەت بووە بەو پێیەش شیعرەکانی پشت لە سیاسەت بوون. سالم دوای ڕمانی حوکمڕانی بابان بە دەست عوسمانلیەوە لە ڕێی سفوسۆی برینێکی کە کەوتۆتە لەشی خۆی و شارەکەی و هەرێمەکەی داد و بڕۆیەکی سیاسی لە شیعرەکانی پاش تێچوونی باباندا لە وێنەی نەعرەتەدا دەبیسترێ و دەشێ بە یەکەم هەنیسکی ئەو ئەو شیوەنە سیاسیەی حاجی قادر لە ئەستەمبوڵەوە بەرپای کرد دابنرێ. ئەحمەدی خانی مامۆستای یەکەمی فێرگەی قەومایەتی، هێندە پێش زەمانی خۆی کەوتبۆوە، دەنگی لەو ڕۆژگارانەدا نەدەبیسترا بە تایبەتی لە لایەن ئەو کوردانەی لە شێوە ئاخاوتنی خانی بەڵەد نەبوون. بەڵام دەبێ بزانین کە خەریک نەبوونی شاعیر بە سیاسەتەوە بەرەژێری نەکردەوە بۆ نزمایی توجاڕ و بازرگان و مڵکدار و بەقاڵ و هەژار. چونکە هەر نەبێ لە بەیت و دووبەیتیدا بە قسە دژی زوڵم دواوە و ناوە ناوە یەخەگیری ئەفسانە بووە و لە ڕێی شیعرەکانیەوە مەبەستیشی نەبووبێ. زمانی کوردی خزمەت کردووە هەر بە گوتنەوەی ئەو شیعرانە لە لایەن خەڵقەوە گیانی بێ هەرای هەست بە خۆ کردنی لەو خەڵقە گێڕاوە. وەک دەشزانین سەرەتای هەڵبەستی کوردی لە کوردستانی جنوبیدا کە بە نالی و کوردی و سالم دەستی پێکرد و خێرا حاجی قادر و ناوچەی کۆیێ و دیوی موکریان و کوردستانی ئێران لێیان قۆستنەوە زۆری نەخایاند دەنگی قەومایەتی خەست و خۆڵی دایەوە. هەر لە پێشەوە مەدحەکانی نالی بۆ حاکمی بابان و پرسەکردنی لە حاکمێکی دیکەی جۆرە زمانگێڕانێکی خۆی و زمانڕاهێنانی دەوروبەرەکەیەتی لە بابەتی سەر بە نەتەوایەتی کورد. نازناوی کوردی کە ڕاگوێستنێکی بەرەو قەومایەتییە لە هجرییەوە، خۆی لە خۆیدا گەشەپێدانێکی گیانی کوردایەتییە لەو غەزەلانەی پێی ئارایش دراون وەک، کوردی بێکەس خۆم لە هیچ لایێ سەدای شینم نەهات دەنگدانەوەی ئەو سەرەتایانەیە لە شیعری حاجی مەلا عەبدوڵڵا دەبیسترێ. بیکەمە کوردی زمانی خۆمە چاکی تێدەگەم. ئەگەر مەلایەتی و کەم تا کورتێکی شیعر ئیبن ئادەم بدەینەوە بە مەفهوومی ئەدەب کۆڵەگەیەکی مەحکەمی خواپەرستی و مەردایەتی و خۆ بە کوردزانین و دادپەروەری ئیبن ئادەم لە تابلۆی کوردەواریدا دەچێتە ناو جوغزی ئەدەبی چەرخی تێپەڕیومان. ئەو وردە تێبینیانە تێکڕایان دەچنە دەستەرازووی تاقیکردنەوەی باسی ئەدەبی کوردی و فیۆداڵ و هی لەبیرکردن نین. خاڵی سێیەم ئەدەبی کوردی واتە شیعری کوردی سەدەی نۆزدەهەم ئەگەر لە ڕووی پێوەندی بە مێژووی کۆنەوە لەگەڵ ئەدەب و شیعری فارسیدا بەراورد بکرێ پێیەوە دیارە چەند لەو مێژووە دوور کەوتۆتەوە. یەک لوێچی بچووکی وشەی وەک، مغ، ترسا، ئاتەشپەرستی، گەبر، لێ بسڕێتەوە، کە ئەویش هەر لە ڕێی ئەدەب و مێژووی بێگانەوە پەڕیوەتەوە بۆ ناو هەڵبەستی کوردی، هیچی ئەوتۆ لە سەقافەتی زەردەشتی و خڵتەی کۆمەڵایەتی ئەو ئاینە بە شیعری کوردی ئەو چەرخەوە دیار نییە. کەچی لە شیعری فارسیدا و لە تێکڕای ئەدەب و مێژووی هەزارساڵەیدا کە بە ڕوودەکی و فیردەوسی و هاومەشرەبەکانیان دەست پێکا، ئایین و نەریت و ئەفسانە و شێوە جۆراوجۆرەکانی ژیانی سەردەمی بەر لە ئیسلام، شانامەشی لێ دەرچێ دیاردەیەکی بەرچاوە. وە نیە ئەم دیمەنە جودایەی شیعری کوردی لەگەڵ ئەدەب و مێژووی فارسی شتێکی ڕێکەوت بێ، بە پێچەوانە. فەرمانێکی واقیع و داخوازییەکی کۆمەڵایەتی لە یەکدی لاداو و کورد و فارسە کە فیۆداڵ یەکێکە لە ناوەڕۆکەکانیان. هەرچی فارسە لە سەردەمی فەتحی ئیسلامدا خاوەن حوکم و دەسەڵاتی دینی و دونیایی بوو، شاه و. موبەدەکان و حوکمدارەکان و دەستڕۆیشتوەکان و فیۆداڵەکان، سەرۆک سوپاکان بە پانایی و درێژایی فارسدا خۆیان بنگەی ئاینی و سوودمەندی زەردەشتی بوون. کورد بە تێکڕایی میللەتێکی ژێردەست بوون تاکو تەرایەکی مڵکدار و فیۆداڵی گەورەی نەبێ لە زەردەشتی وەتەنگ هاتبوون، چونکە لە ماوەی پتر لە 1000 ساڵدا دینەکە وەها شێوابوو گیانی هەژاردۆستی تێدا نەمابوو. بە زۆری بووبووە طقوس و لە دەست و گەردەنی بێ دەسەڵاتان دەئاڵا. ئینجا بۆیە بوو فارسەکان کە خاوەن حوکم بوون و سوودمەندی زەردەشتایەتی لە بنگەکانی حوکم و شارەکانیان و فیۆداڵەکانیاندا زۆر بوون، بەرگرییان لە ئیسلام کرد و بۆ دەیان ساڵ لەگەڵیدا جەنگان و بۆ سەدان ساڵیش بەرهەڵستیان لێ کرد. کوردە خانەوێرانە ژێردەستەکە لە خوای دەویست ڕزگارکەرێک پەیدا بێت. ئیتر لە ماوەی چەند ساڵێکدا سەرلەبەری کوردەواری بوو بە ئیسلام و خێرا ئایینی زەردەشتی لە بیر خۆی بردەوە. تەنانەت بەر لە پەیدابوونی ئیسلام، ڕەش و ڕووتی فارسیش کە پشکێکیان نەبوو لە خێر و خۆشی زەردەشتی، زۆربەیان بە دووی بانگەوازی مزدەکدا چوون، هێندەی نەمابوو ڕژێمی میراتی وەرگێڕن، بەڵام لەم لانێدا تەکانی دوایین باری شایەدی و موبەد موبەدانی ڕاست کردەوە. تەجرەبەی ئیسلام لە فارس و لە کورددا تەجرەبەیەکی گونجاوە لەگەڵ جودابوونی واقیعی کورد لە واقیعی فارس بە خۆیان و ناوەڕۆکی مڵکداری و فیۆداڵیانەوە. نووسەرانی سەر بە قەومایەتی فارس لەم ڕۆژگارەشدا دەنووسن و دەڵێن کە بەلای وانەوە فەتحی ئیسلام و ڕەوی جەنگیزخان لە ڕووی تێبردنی دەسەڵات و سەقافەتی فارسییەوە یەک شتن و گۆیا وەرگرتنی ئیسلامیشیان هەر جۆرێک بووە لە بەردەوامکردنی بەربەرەکانێیان دژی ئیسلام. تەنانەتی وەهایان تێدایە پاتەوپات دەڵێ ئیسلامەتییەکی فارس قبووڵی کرد پێوەندی بە ئیسلامەتی ڕاستینەوە نییە. و چەکێکە بۆ لەسەرخۆکردنەوە لە کاری دەهێنن. تۆ سەیری چۆن فارس زمان لە هەموو عێراقدا پێچرایەوە لەگەڵ پێچرانەوەی حوکم و دەسەڵاتی کەچی کوردە کە هەر چونکێ پێوەندی بە حوکمەوە نەبوو ئەوەندە فیۆداڵەشی نەبوو لە ڕێی سوودێکی کە گۆیا لە ڕژێمی فیۆدالی فارسەوە بۆی هاتبێ بتوانێ ڕوخساری کوردەواری بە بەرژەوەندی دەسەڵاتی فارس ڕەنگ بکا. بەو پێیە فیۆداڵە کوردەکە خۆیشی بێ تەئسیر و کەنەفت بوو، ئیتر هەموو ئەو شوێنانەی کوردنشین بوون لە کوردستانی عێراقدا بۆ کورد مایەوە. تەنانەت بەشێکی ئەو بەتاڵاییەی کە کشانەوەی فارس بۆ دیوی ئێران لە دیوی عێراق بەجێیهێشت کوردی تێڕژا. ئەسەرێکی جیرانەتی کورد و فارس بەر لە هاتنی ئیسلام بۆ عێراق تا ئێستاش لە گۆڕانی ئەڵڵاوەیسی و لە گۆرانی ئەڵاوەیسی و خورشیدی و تێکهەڵکێش و قەتار و خاوکەر دەنگدەداتەوە کە لە هەموواندا زەنگوڵەی ئاهەنگی فارسی هەیە. ئەو گۆرانیانە لەو شوێنانەی کوردستانی عێڕاقدا هەبووە کە وەختی خۆی جیرانی فارسەکان بوون. لە ناو کەوانەیەکا ئەگەر شیکردنەوەیەکی دیکە هەبێ گۆرانیەکان بە خۆیان و زەنگوڵەیانەوە بۆ سەرچاوەیەکی دیکە بباتەوە من لێی بێ ئاگام. بە هەموو حاڵ ئەم گۆرانیانە بەرە بەرە لێمان دەتۆرێن لە بەر کەم بوون وەیا سست بوون وەیا نەمانی دەنگی زەنگوڵەداری بە تەوژم و فڕکەی وەک دەنگی خوالێخۆشبوو حوسێن بەرزنجی. هەرچی دەنگی شادڕەوان عەلی مەردان بوو بەسەر ڕێبازی مەقامشناسیەوە نەک بەسەر تەلی کشت و چریکەداری ژێردەنگەکانیەوە هاتوچۆی لە ئەڵڵاوەیسیدا دەکرد. لە ساڵەکانی بەرەو کۆتایی 1950 دا گوێم لە تۆمارکراوێکی ساڵح دیلان بوو بێ مۆسیقا بە دڵی خۆی و بۆ دڵی خۆی ئەڵڵاوەیسیەکی گوتبوو لەو پەڕی هەستیاری و گشتی عاتیفەوەیە سەرلەبەری سیحر و ئەفسوونی ئەو مەقامە نەمرە گیانهەژێنەی لە تاڤگەی زمانە پاراوەکەیەوە هەڵڕشتبوو. بەرپرسەکانی ئاواز و ئاهەنگی کوردی ئەگەر بە دوا پاشماوەکانی دەنگی زرینگەداری ئەو ناوچانەدا نەگەڕێن و مەقامەکانیان پێ تۆمار نەکەن، موژدەی مەرگێکی ترس ڕەسەنترین و گەشترین و پێشکەوتووترینی ئاهەنگی کوردی بە هونەری چڕین دەدەن. لێرەیا کەوانەکە داخرا. لە هەموو لێکدانەوەیەک و بەراوردکردنێک و وردبوونەوەیەکەوە بەو ئاکامە دەگەین کەوا ئەدەبی کوردی وەک نوێژ و تاعەتی کوردی و زانستی کوردی و مارەیی و تەڵاقی کوردی و کوردی و کوردی تاکە یەک داوی پێوەندی بە فیۆداڵەوە نەبووە. ئەو فیۆداڵە نەزاوەی کە نەیدەزانی پسووڵە ئیمزا بکات و بە حاڵ لە بەیتی عەلی بەردەشانی دەگەیشت چ جایێ بزانێ ئەم تەلیسمانە چ دەڵێن. تۆ دەست بە تیغ و پەنجە بە خوێن و تۆ دەست بە تیغ و پەنجە بە خوێن سوور و دڵ قەتیل. لووتیش ثبووتی دەعویە یا ڕاستە یا درۆ. تووتی تۆ لە حیرسی دڵ تەوقی تەمەع دەکاتە مل. بولبولی من لە عەشقی گوڵ تەغنیە و تەڕەب دەکا. ماڵش دەدەی بە دەم لە دەمی خوابی سوبح دەم. هەم زوڵفی قیر گوونە و هەم چێهرەی قەمەر. ئەوەندەم خاک بەسەرا کرد لە هیجرەت، زەمین دووی بوو بە تۆز ئێستێکە پەنجە. هەر وەک ئەلفی جانە ستوونی لە سکووندا، نەک تابعی غەیرە و موتەحەڕیک وەکوو هەمزە. دەگێڕنەوە گۆیا لە دیوەخانێکی ئاغایەکی کوردا حیکایەتبێژێک چەند شەوان بە حیکایەتی ڕۆستەمەوە خەریک بوو. وەختێک لێ بۆوە ئەو ئاغایە لێی پرسی ئەرێ کابرا ئەو ڕۆستەمە نێر بوو یا مێ؟ دەمێنێتەوە بگوترێ مەرج نییە ئەسەری پلەی فیۆداڵی یەکسەر بچێتە ناو ئەدەبەوە. ئەوەندە بەسە کە لە تێکڕای باری ئابووری و کۆمەڵایەتییەکی مەحکووم بە فیۆداڵ بێ و چەژ و ڕاوێژ و هەڵسوکەوتی کۆمەڵایەتی لەگەڵ ئەودا بگونجێ وەیا تێی بخوێنێتەوە و دەنگ و سەدایەکی لە ژوورخاندا ببیسترێ، ڕاستیەکەی ئەم جۆرە بەرپەرچدانەوە بۆ لایەنی باری ئابووری کە من بەویش ڕازی نیم لە ئاست ئەدەب و عەقیدەدا، پاشەکشەیەکی کۆڵدەرانە و هەڵاتوانەیە لەو کەسانەی دەیانەوێ کۆمەڵایەتی بە بنەمای مادی و ئابوورییەوە ببەستنەوە. ئێمە کە قسەمان لە گەرمایی ڕۆژی قرچەقرچی نیوەڕۆی هاوین بوو، ناشێ ڕازی بین بە زەردەپەڕی ئێوارەی ڕێبەندان. ئەو هێندە تاو و تینە ساردوسڕە کە بە حاڵ دەتوانێ پەراوێزێکی شلوشۆقی فشەڵۆک و چاوغەڵەتێن بە دەوری ئەدەبەوە بگێڕێ کەوا نە کەس لە ناو خۆی حەبس دەکات و نە کەس لە هاتنە نێوی پاشگەز دەکاتەوە، نابێتە خزمەتکاری تاو و تینی هەستپێکراوی لە چاوچەقیوی زەق و زۆپی ئایین کە هەموو هاتنە ناو و دەرچوون لە سنووری زەنگێکی ئینزار لێ دەدا و. خۆی و خەڵکیشی لێ بەئاگا دەکاتەوە. لێرە بە پێشەوە لەم نووسینەدا ئەم بێ بایەخیەی تاووتینی فیۆداڵ لە ئەدەب و هونەردا بە زۆر باردا قسەی لێ کرا تا ئەوەی لزووم نابینم سەر لە نوێ ڕێچکۆڵەی تازەی لێ دەرکەم بەملا و بەولادا. چەند لاپەڕەی دواییش پێداچوونەوەیەک بوو کە باسی تاووتینی سەرمایە لە ئەدەبی کوردی بە مل نووسینەکەی دابڕیەوە. ئینجا با بزانین دەوری سەرمایە وە یا ئەسەری وە یا تەئسیری لە بەرەو پێشبردن و بەرەو دواهێنانەوەی ئەدەبی کوردی لە چاو سەردەمی بە ئیستیلاح فیۆداڵ چی بووە؟ لە پێشەوە دەبێ بڵێم کە بە دوا ئەو سەری فیۆداڵ وە یا سەرمایە وە یا ئایین وە یا سەقافەتی بێگانەدا دەگەڕێین، بە دوا میکرۆبدا ناگەڕێین کە دیتنی بە میکرۆسکۆب نەبێ مومکین نییە. چ شتێکی وەکوو سەرمایە وە یا فیۆداڵیەتی کە بە پیشی کردنەوەی ماددی قۆناخی سەرلەبەر و یەک بە دوا یەکدا هاتووی مێژوو بن و سەرجەمی بوونی ماددی و مەعنەوی کۆمەڵ بە خۆوە بگرن و ماهیەی کۆمەڵایەتی و مێژوو بن، دەبێ ئەوانیش هەر نەبێ بە قەدەر دەوری ئافرەت کە لە سەدی نەوەدی شیعری چەرخی ڕابردووی بە خۆیەوە خەریک کردووە لە ئەدەبی ڕابردووماندا ئەسەریان هەبێ، لەوەشدا گەلێکم بۆ سەرمایە و زەوی بەجێ هێشتووە، چونکە بە پێی دەورە هەرە گرنگەکەی ئابووری و هۆی بەرهەمهێنان کە لە نەزەریەی مادی بە ژێرخانی کۆمەڵایەتی داندراوە دەبوو عیشقی ئافرەت کەوا نە خالقی بەرهەمە و نە نان و گوزەرانە و نە کرێی خانوو و نۆرە ئاوە لە چاو دەوری پارە و زەوی لەو گۆشە بەرتەسکەی ژوورخانی شیعردا هەر خۆی ئەنوێنێ. من کە گوتم شەڕەکانی ناپلیۆن هی ئەو نەبوون و هی مۆسیۆ لۆکۆن دی فۆتسکاسیۆن بوون، بەوەندە لە خۆم ڕازی نابم جارێکیان ئەو مۆسیۆیە چووبێتە مۆسکۆ و جارێکی دیکەش ئەفسەر بووبێ لە ئیتاڵیادا و لە نمایشێکی پاریسیش بەشدار بووبێ، چونکە ئەمانە و دە هێندە و هەزار هێندەش بەشی سەدیەکی ئەو دەورە ناکەن کە ناپلیۆن لە شەڕەکاندا هەیبوو. ئەمە لە لایەکەوە. لە لایەکی دیکەشەوە دەوری سەرمایە وەیا فیۆداڵ نابێ هەر ئەوە بێ کە ناوێکیان لە شیعردا هاتبێ وەیا تەمایەکی شاعیر پێیان بووبێ، چونکە ئەو خالقییەتە و خاوەنایەتییەی کە نەزەرییەی مادی بە پلەی مێژوویی و هۆی بەرهەمهێنانی دەبەخشێ، دەبێ لە شێوەی خالقییەت و ڕابەرایەتی و مەعبوودایەتی لە ژوورخاندا بەدەر بداتەوە. ئەگینا دەبێ بڵێین ورچیش دەوری هەبووە لە ئەدەبی کوردیدا چونکە نالی دەڵێ. خەسمەکەی من کەلبی ئاهوو گیرە، خەرسی لاعیبە. کەریش دەوری هەبووە حاجی دەڵێ، میللەتیش هێند کەرن وەکوو جاران، دەسیان ماچ دەکەن دەڵێن قوربان. نالی دەڵێ، هەیکەرێکم بوو چ پەیکەر. خوڵاسە ناوهێنانی هەرچی شتێک بێ ئەگەر ڕابەر و خالق نەبێ دەبێتەوە بەکارهێنانێکی عادەتی ئەو شتە لە ئاخاوتن و تەشبیهدا وە یا هەر بارێکی دیکەی ئارایشی ئەدەبی بێ. دین دەوری هەیە چونکە لە ئەدەبدا بۆ خۆی سەرەباسە و ماکی تەسەورە و سەرچاوەی لێوە هەڵێنجانە. عیشق دەوری هەیە، خاسیەتەکانی هەستیار و پێزان و وروژێن لە مرۆڤدا دەوریان هەیە. کە قەومایەتی و چینایەتی دەبنە ئامانج دەوریان لە ئەدەبدا دەبێ، بەڵام کە ناچار بیت لە جیاتی پارەی تاکسی بە چەند دێڕە شیعرێک مەدحی لێخوڕەکەی بکەیت تاکسی دەورێکی نییە لە ئەدەبەکەت هەر وەک فڕۆکیش دەوری نییە لە حەجی ئەو حاجیانەی سەفەری پێ دەکەن بەرەو کەعبە. دەوری فڕۆک لە سەفەرەکەدایە نەک لە حەج. ئێمە کە دێینە سەر باسی پێوەندی ئەدەب بە قۆناغی مێژوویەوە دەبێ لەو تەرزە تێبینیانە باخەبەر بین. ئاگاداری دیاردەیەکی دیکەی زێدە گرنگیش بین کە ئەگەر لێی بێئاگا بووین حیسابی جودا جودا تێکەڵ بە یەکدی دەکەین. کە دەبینین ئەدەبی سەردەمی سەرمایەداری لە هی سەردەمی دەرەبەگایەتی پێشکەوتووترە، هونەرەکە ناگەڕێتەوە بۆ سەرمایە، بەڵکو هی بەرەوپێشچوونی سەرلەبەری کۆمەڵایەتییە کە لە ڕێی نماکردنی ئاساییەوە بە سەرمایە و زانست و هونەر و فەلسەفە و ئەدەب و عەرەبانە و خەتی شەمەندەفەر و چاپەمەنی و مۆدێلی جلک و هەتا دوایی هەرچی لە کۆمەڵایەتیدا قابلیەتی گۆڕان و پێشکەوتنی هەیە بەرەو پێش بۆتەوە. تەنانەت پاشماوەی دەرەبەگ و مڵکداریش کە دەسەڵاتی سیاسیان دۆڕاندووە ئەوانیش بەرەو پێش دەبنەوە. وا ڕێکەوت داهاتن و دۆزینەوەکانی زانستی و بەرە ژوورچوونی ئامێرەکانی گوێزانەوە و بەیەکدی گەیشتن و هۆیەکانی بەرهەمهێنان و پەرە سەندنی خوێندن و گەشەی هونەر بە تێکڕایی لە سەرەتای ڕێنیسانسەوە کە لە شەڕی نێوان فیکر و نێوان خەفەکردنی فیکر و ئازادی بۆ لەت بوو. ئەمانە هەمووی بوونە هاوڕێی کۆتاییەکانی تەمەنی فیۆداڵ و سەرەتای فراژیبوونی سەرمایەداری و دەسەڵاتی شارستان نشینەکان لە ئەوروپادا تا سەری گەیاند بە شۆڕشی فەڕەنسە. مێژوو بۆمان دەگێڕێتەوە هۆیەکی زێدە گرنگی ئەم بوژانەوەیە فەتحی ئەستەنبوڵ بوو لەلایەن محەمەد فاتیحەوە کە دەرگەی لە خەزنە فکری و زانستیەکانی ژێرزەمینەکان کردەوە و بەرەو ڕۆژئاوا سەفەریان کرد. حەپس بوونی ئەو کتێبانە هەزارساڵێکی پتر خایاند. خێرا بە خێراش دوای ڕەهابوونیان شەڕی نێوان فیکر و دوژمنەکانی تیژ کرد. کۆپەرنیکۆس و گالیلۆ بەرهەڵستیان لە فیۆداڵ نەدیت. کەنیشتە لەگەڵیان بە شەڕ دەهات. کۆڵۆمبوسیش بە یاریدەی سەرۆکی فیۆدالی ئیسپانیا. کۆڵۆمبۆسیش بە یاریدەی سەرۆکی فیۆداڵی ئیسپانیا دژی ڕاوێژی قەشەکان بەرەو ڕۆژئاوا سواری شەپۆلەکانی ئەتلانتیک بوو. هەرچی هەڵمەتێکی زانستیانە لە ئەوروپای پێش شۆڕشی فەڕەنسە لەو ڕۆژگارانەدا بووبێت، قەشەکان فریشتەیان بەرەنگار کردوون نەک فیوداڵەکان. ڕاستیەکەی بوژانەوەی ئەوروپا لە سەدەکانی ناوەڕاستدا وەک مەلۆتکە بە مامانەتی فکر لە منداڵدانی جەنگی نێوان ڕۆشنایی و تاریکایی کەوتە کۆشی مرۆڤایەتیەوە. بوژاندنەوەی دەسەڵاتی شارستاننشین و بنکە ماڵییەکان و ئابوورییەکانیش ئەنجامی ئەو شەڕە بوو نەک هۆ. ئەو فیکر و ئەدەبەی کە ڕێگەشی بۆ سەرمایە و شارستانییەتی خۆش کرد هەر خۆی بوو دواتر بەردەوام بوو لەسەر بەگژاهاتنەوەی دەسەڵاتی نوێ کە پێی دەگوترێ سەرمایەداری. هەڵەی گەورەتر لەو هەڵەیە پەیدا نابێ کە بگوترێ ئەدەب و هونەر و زانستی سەردەمی سەرمایەداری لە ئەوڕوپادا خزمەتکار وەیا لە سەرەتاوە زادەی سەرمایە. کە با بدەینەوە بەرەو کوردستانی خۆمان دیاردەی ڕێنیسانس لە وەهم و خەیاڵیشدا پەیدا نەبووە. لە وڵاتە موسڵمانەکاندا بە پێچەوانەی وەزعی ئەوڕوپا زانست و دین یەک سەرچاوەیان هەبوو ئەویش مزگەوت. لەبەر ئەمە ئەو شەڕەی لە نێوان کەنیشتە و زانکۆکان و بنکە سەقافیەکانی ئەوروپادا بەر لە 300 بۆ 400 بۆ 500 ساڵ بەرپا بوو، لە نێوان موسڵماناندا ڕێی بەرپابوونی نەبوو، چونکە لە سەردەمی عەباسیەکان کە دەست کرا بە وەرگێڕانی زانست و مەنتیق و فەلسەفەی یۆنان بۆ عەرەبی، تێکهەڵقژانێک لە نێوان دیندارەکان و دەستەی مەنتیق و فەلسەفە و ڕووداوی زۆری نەبرد کێشایەوە سەر تێکەڵبوونی دین و زانست. ئەو کەم تا کورتانە، کەم ئیمانانەش کە دەمیان لە زانست و فەلسەفە دەدا و ڕەخنەیان لە دین دەگرت بێ شوێنەوار مانەوە. بە هەموو حاڵەو سات شەڕی نێوان نوێ و کۆن لە ئیسلامدا دەخلی بەسەر ڕژێمی ئابووریەوە نەبوو. دواتریش کە مەسڵەتی کرا لە نێوانیاندا سەرۆکایەتی دەوڵەت و ڕژێمی سیاسی لە نیگایەکی بەرەو فراوانیەوە دینی لە قەبەڵ زانست کرد. وەیا زانستی لە قەبەڵ دین کرد. ئەگەر نا نەدەشیا بەغا بۆ ماوەی 700 بۆ 800 ساڵ بەر لە ئەوروپا بەهرە لەو زانستانە وەرگرێ. ئینجا کە بازێک بهاوێژین بۆ کوردستانەکەی سەدەی بیستەم و بە چاوی مامڵەت سەیری پێوەندی ئەدەبی کوردی بە سەرمایەوە بکەین و پرسیار بە دەور و پرسیار بە دەوری تین و تاوی سەرمایەدار بۆ ناو ئەدەب هەڵستێنین، زۆر بە سەیری وەڵامی ئەو پرسیارە زل و زەبەلاحە بە یەک وشە دەدرێتەوە ئەویش، هیچ بە ڕاستی لە وەهم و ڕێنەشدا سەرمایەی کوردی دەخڵێکی بە سەر ئەدەبی کوردییەوە نەبووە نە بە چاک نە بە خراپ. جارێ لە پێشەوە با بڵێم ئەم باسەی نەبوونی پێوەندی ئەدەبی کوردی بە سەرمایەی کوردییەوە نوکتەیەکم بە بیر دەهێنێتەوە. دەڵێن لە شەڕێکدا یەکێک لە تۆپچییەکان بە درێژایی هەراکە خامۆش مایەوە. دواتر سەرۆکەکەی لە شێوەی موحاکەمەدا لێی پرسی بۆچی تۆپی نەتەقان بەرەو ڕووی دوژمن؟ گوتی گەورەم 101 سەبەبم بە دەستەوە بوو یەکەمیان ئەوە بوو کە دانە تۆپم نەبوو، دووەمیان سەرۆکەکە گوتی ئەوانی دیکە لزومیان نییە. سەرمایەی کوردیش پەیدا نەبووبوو تاکوو شوێنەواری لە ئەدەبدا هەبێ. تا ئێستاکەش کورد نەگەیشتۆتە پلەی ئەو سەرمایەداریەی کەوا بەر لە 1000 ساڵ لە ڤینیس و جەنەوەی ئیتالیا تیجارەتی جیهانی دەگێڕا. من لە شوێنی دیکەدا گوتوومە دیاردەی نەزیفی ئیقتیسادی لە ماوەی 2500 ساڵدا نەیهێشت سەرمایەی کوردی پەیدا ببێ. لێرەشدا دووبارەی دەکەمەوە ئینجا ئەگەر لەبەر خاتری بەلاوەنانی دەمەتەقەدانیش بە هەبوونی سەرمایەی کوردیدا بهێنم، ئینجا ئەگەر لەبەر خاتری بە لاوەنانی دەمەتەقە دانیش بە هەبوونی سەرمایەی کوردیدا بهێنم، خۆ ئەو سەرمایە بە عومری خۆی خاوەن دەسەڵات نەبووە. تیشکێک بۆ لای ژوورخانی عەقڵی دەروونی ئەدیب و هونەرمەند بهاوێژێ. ئەمە لە لایەکەوە، لە لایەکی گرنگتریشەوە شیعری کوردی لە سەرەتاکانی سەدەی بیستەمدا. درێژەکێشانێکی شیعری سەدەی نۆزدەیەم بوو چ لە لایەن ڕوخسارەوە بێت و چ لە لایەن ناوەڕۆکەوە. تەنانەت شیعری حاجی قادریش بۆ ماوەی 20 و چەند ساڵێک دوای مەرگی تا کۆتایی شەڕی یەکەم کەسی بۆ قەومایەتی بەدەنگ نەیەنا لە شیعردا. وەک دەبێم یەکەم شیعری قەومی پاش حاجی قادر ئەم چەند بەیتەی پیرەمێردە کە لە سەرەتاکانی 1920 دا گوتویەتی. کچانمان لە ژێر بەیداخی ڕەشدا. چاو هەڵنەهێنن بە خوێنی گەشدا. کوڕانمان هەموو بە ورد و درشت. لە ڕێی ئازادی خۆ نەدەن بە کوشت. ئازادی نابێ سەربەستی نابێ. ئازادی دەبێ هەر خوێن بەها بێ. ئینجا ئەگەر خەبەرەکە وە یا دەقی بەیتەکان هەڵەی تێدابێ بمبەخشن. بەڵام ئەگەر حاجی قادر هەموو دنیاشی بەدەنگ هێنابایە دەخڵێکی نەدەبوو بەسەر پارە و سامانەوە. چاوێکیش بە شیعری سەدەی نۆزدەهەمماندا بگێڕرێت، لەوێش سووکایەتی پارە و سامان بەلای شاعیری کوردەوە دەخوێنیتەوە، تەنانەت بچۆوە بۆ هەزار ساڵیش لەمەوبەر شاعیری موسڵمان هەر زەمی دونیای کردووە. کە بێینەوە بۆ لای شاعیری نوێخوازی کورد کە هەستی کۆمەڵایەتی و قەومایەتی وە یا چینایەتی بە جووتدا تێدا بزووتوو بوو، دەبینین وەک ئاگر لە عومری زەویدار و کەشیدەدار و بەردەبوو، تەنانەت لە دوژمنایەتی شتی کۆنینەدا گەیشتە ڕاددەی بەلاوەنانی قالبی شیعری تەقلیدی کە عەرووزە. ئینجا گەر دوژمنایەتی مڵک و سەرمایە بدەینەوە بە حیسابی تاو و تینیان بۆ ناو ئەدەبی کوردی، ئەوسا پێوەندییان بە یەکەوە دەچێتە ڕیزی پێوەندی دیموکراسی بە دیکتاتۆرییەتی وەیا هی بەرخ بە گورگ. دوژمنایەتی ئەدەبی نوێی کورد لەگەڵ ڕابردوودا بەلای هەندێ تاقمی ڕۆشنبیرەوە گەیشتە ڕادەیەک کە لە بیروباوەڕی نووسراویاندا وەها ڕادەنوێنن گۆیا سەرنەکەوتنی شۆڕشەکانی کورد دەچێتەوە بۆ سەرۆکایەتی ئەو شۆرشانە کە بریتی بووە لە فیۆداڵ و دیندار. بەڵام پێشمان ناڵێ پرۆلیتاریەکەمان لە کوێ خەوتبوو. دەنگێکی لەبەرەوە نەهات، لە خۆوە پەلەمارێکی نەدا، بە هەموو حاڵ لێرەدا کارمان بەو پرسیارانەوە نییە، هەرچەند بە سەهوو چوون لەو تەرزە بەدیهیانە لە لایەن ئەوانەی بە خەباتەوە خەریکن دەکێشێتەوە بۆ خانەوێرانی. ڕاستیەکەی دڕدۆنگیی نوێخوازەکان لەوەی پێی دەڵێن میراتی، وەها بەلای ناواقعییەتەوە ڕۆیی، گەیشتە پلەی جووتەوەری واتە ئیزدیواجییە کە دەماندیت لە نووسیندا لەشی فیۆداڵ و پارەدار بە نووکە چەقۆی ڕق و غەزەبی ئەدیبەکانمان ئەنجن ئەنجن دەکرا. کەچی بە زۆریش دەستیان لە ئاڵایشی مێزی ئەو زۆردارانە چەور دەبوو. هەمیشە دەماندیت شۆڕشگێڕی 20 ساڵەی کە نمایشتی دڕندە و بڕندەی دژی چەوسێنەرەوە دەگێڕا، لە موناسەبەدا چایە و قاوەی لە دیوەخانەکانیان دەگێڕا. ئەمەش ئاکامێکی ئاساییە لە تێکەڵبوونی واقعی شەپڕە لێداو و نەزەریەی تیژڕۆ لە بۆتەی فیکری شلکدا. بەڵام نەگەیشتە جێی هیچ یەکێک لەو تەمایانەی نوێخوازی کورد بە ئومێدیان بوو، بووە هۆی دامرکانەوەی ڕق و بوغزی بەشێکی ئەدیبەکان و تا ڕادەیەکیش لە تێکڕای ئەدیبەکانەوە جۆرێک ڕێزنان لە کەلەپوور دەرکەوتەوە. کاسێتی شەشەم لە پەرتووکی، بۆ ئەمیری حەسەنپوور لە هەر کوێیەک بێت لە نووسینی مەسعوود محەمەد، دیوی یەکەم. ئەمەش ئاکامێکی ئاساییە لە تێکەڵبوونی واقیعی شەپڕەلێداو و نەزەریەی تیژڕۆ لە بۆتەی فکری شلکدا، بەڵام نەگەیشتە جێی هیچ یەکێک لەو تەمایانەی نوێخوازی کورد بە ئومێدیان بووبوو و بووە هۆی دامرکانەوەی ڕق و بوغزی بەشێکی ئەدیبەکان و تا ڕادەیەکیش لە تێکڕای ئەدیبەکانەوە جۆرێک ڕێزنان لە کەلەپوور دەرکەوتەوە. بە هەر حاڵ ئەدەبی نوێی کوردی کە لە سەرەتایەوە بە تەوژمەوە بەرەنگاری باری سیاسی ئابووری بووە، بە خۆی و ئایدیۆلۆژییە سەر بە چەپییەوە هەمیشە دوژمنانە سەیری ئەو دەسەڵاتانەی کردووە کە بە دۆستی دانەناون ئیتر زەویدار بێ وەیا دیندار وەیا وەزیفەدار. دیارە دوژمنایەتیش ئەو پێوەندیە نیە کە نامەکەی کاکە میر لێوەی دەدوێ، دەنا دەبێ بڵێین ئەدەبی سۆڤێتستانیش پێوەندی بە ئیستیعمارەوە هەیە. بەر لەوەی دەست لە نووسین هەڵگرم چەند ڕوونکردنەوەیەک بە پێویست دەزانم نەکا تەمومژێکی بە سەهووبەر لە مەبەستەکانم بئاڵێ. یەکەم لە ئاست سیاسەتی بەرەی دەوڵەتە سۆشیالیست و یا کۆمۆنیستەکاندا من هیچ گلەییم نییە و بە دڵیشمدا نایەت نەزەرییەکەیان لێ بکەمە کێشانە و پێوانەی ڕەفتاریان چونکە دەزانم دەوڵەت هەتا بڵێی جودایە لە نەزەرییە. واقیع تا بڵێی جودایە لە خەیاڵ. من تەنها لە حاڵەتێکدا بۆ موناقەشە نەزەرییەکەیان لێ بە خەبەر دێنم کە ناچار بم ڕەفتاریان هەڵسەنگێنم، ئەویش لەو بارانەدا دەبێ کە دۆستەکانیان بە خۆڕایی و بێ لزووم لە سەر ئەو هەڵوەستەیان لە سەر ئەو هەڵوەستانەیان بکەنەوە کە هی پشتگیری لێ کردن نین. بە تایبەتی لە لایەن میللەتی وەکوو کوردەوە کەوا بە حاڵ دەتوانێ یا ناتوانێ پشتگیری لە خۆیشی بکات، لە کەسیشەوە پشتگیری لێ نەکراوە. دووەم، کۆمونستی کورد ئەگەر بابدەنەوە بەرەو ئامانجەکانی قەومایەتی و چارەنووسی نەتەوایەتی کورد، بادانەوەیەک کە پێداویستی بیروباوەڕێکی تازەیان بێ، لە هەموو تاقمێک زیاتر دەتوانن خزمەتی کورد بکەن. چونکە هەم پێوەندی دۆستایەتیان بەملاوبەولادا شریتەی کێشاوە، هەم پتریش لە خەڵک قسەیان لێ دەسەڵمێنرێ. سێهەم، ڕوخسەتم بە خۆم داوە لە زەمینەی بێ مەبەستیەوە بە دڵی خۆم و بەو شێوازەی خۆی بە سەر تەعبیردا دەسەپێنێ بدوێم. لەم مەیدانەی تەعبیریشدا نووسەر و بیریارە زلەکان گوتەی وەها بڕندە و بێباکانەیان بەکارهێناوە ببێتە شەرمشکێنەی قەڵەمێک کە قسەکانی لە شەخسیەتی هیچ کەسێک نادوێن. چوارەم، من کە دێم لە گۆشەی بێلایەنییەوە سەیری ڕووداوەکانی مێژووی ڕابردوو دەکەم و چاکە و خراپەی کۆمەڵایەتی لێرە بە پێشەوە دەدەمەوە، بە پێوانەی سەردەمی خۆی گەلێک پتر لە بیریارە مادییەکانی سەدەی نۆزدەهەم و ئەم سەردەمەش لە زوڵم و زۆرە وەتەنگ دێم، هەرچەندە نە من و نە کەسیش دەتوانێ بە وەهم و وڕێنەش بەرهەڵستیان لێ بکات. ئەبوزەڕی غەفاری بەر لە 1300 ساڵ گوتیەتی، عجبت للرجل لا یجد القوت فی بیته ثم لا یشهر سیفه علی العالم، پێم سەیرە بابایەک نان لە ماڵەکەیدا شک نەبات و شمشێر لە ڕووی دونیا هەڵنەکێشێ. بڵێین چی بەرامبەر بابایەکی بەر لە سەدساڵ و هەزارساڵ لە برسان مردووە و شمشێریشی هەڵنەکێشاوە. بۆتە عەبد و هەڵنەگەڕاوەتەوە، بتی لە قوڕ دروست کردووە و سەجدەی بۆ بردووە، قسەی ڕۆشنبیرانەی بۆ کراوە و کەوتۆتە دووی شەعبەدە. بڵێین چی، من دەست بۆ ئەو ڕووداوانە درێژ ناکەم بیانشێوێنم. هەر وەک ناز و فیزی دەنگ دلێر و زار قەرەباڵغی ئەم سەردەمەش بە ڕەوا نازانم، چونکە شێواندنی ڕاستیەکانی مێژوو سوود بە میللەت ناگەیەنێ. بە ڕەوازانینی نازوفیزی ئەم سەردەمەش لە بەر ڕەنگ و بینێکی قەومایەتی و وە یا چینایەتی لە خۆی هەڵسووبێ، هەر دەبێتەوە تێچوونی مافی جەماوەری بێدەسەڵات. چ عەبدایەتی بیلال الحبشی بەر لە 1350 ساڵ ڕەوا دیترا بێ، چ نازی سەرۆک ڕێکخراوی ئەم سەردەمە ڕێزی لێ بنرێ، هەر دەکێشێتەوە بۆ چەماندنەوەی قامەتی مرۆڤایەتی. من دەڵێم با مەرد بین و دەستدرێژی لە عەمەلە و فەلاح و کاسبکار و خوێندەوار و کەڕەوار و تێکڕای بێتاوانان نەکەین و مافی بەکارهێنانی قەناعەتیان پێبدەین چ لە ڕۆدیسیا بێت و چ لە ڕووسیا و چ لە بێتوێن و چ لە چبایش. پێنجەم، ئەم نووسینە لە تاکە سەرچاوەی دەروونی من زەنە دەکات، پێوەندی بە هیچ کەس و لایەنێک و مەبەستێکەوە نییە. خزمەتی ڕاستی و کوردایەتی بەو لاوە، ئەویش بە پێی بڕکردنی هۆش و هەستم باوکم گوتویەتی. بستێکی لە خاک و عەردی کوردی نایدەم بە مەرقەدی سوهرەوەردی. بە لای منیشەوە قودسییەتی کوردایەتی وەک قودسییەتی فەڵەستین بە لای عەرەب و قودسییەتی ڤۆڵگۆگراد بە لای ڕووسەوە و ژوورووی هەموو شتێک دەچێتەوە. ڕەنگە لەمەدا هێشتان مافی تەواوی کوردایەتیم بەکار نەهێنابێ چونکە من کە بێم لە بەراوردکردندا کوردایەتی بە ڕووسیایەتی بگرم و لێی تێنەپەڕێنم حیسابی زەعیفی کورد و هێزی ڕووسم لە بیر خۆم بردۆتەوە کە هەرگیز نابێ لە بیر بچێتەوە. چونکە پێویستە بەزەیی مرۆڤ بۆ مرۆڤی لێقەوماو پتر بجوڵێ. ئەگەر کورد هێندەی ڕووس ڕووس بەهێز بوایە، ڕووسیش وەک کوردی ئێستاکە بوایە، ویژدان لێی داوا دەکردم پەرۆشم بۆ ڕووس گەلێک گەلێک پتر بێ لە پەرۆشی ئێستاکەی ڕووس بۆ کورد. ناوی ئەو میللەتە بەهێزانەی پێیان دەگوترێ ئیستیعمار لێرەدا ناهێنم، چونکە تاکە کوردێک شک نابەم زمانیان بە چاکە لێ بگێڕێ. تاکە خەباتکەرێکی کوردیشم نەدیوە لەعنەتیان لێ نەکا. باسی شەیتان لە زەمینەی سۆزی مرۆڤایەتیدا جێی نابێتەوە. کاکە ئەمیر. نازانم لە کوێیت؟ چۆن نامەت پێ دەگا؟ لەو بەینەدا کە پێنج ساڵ بەر بەسەر نامەکەتدا تێدەپەڕێت، بیروڕات بەسەری. بیروڕات سەری بە چییەوە ناوە؟ لە هەرای پاشڕمانی شایەتیی ئێران چ هەوارێکت بۆ خۆت پەسەند کردووە؟ من لە ڕاوێژی قسەکانت ئارداوێژی مادی مێژوویی و جەدەلیم ڕەچاو کرد، ئینجا ئەگەر چاوم هەڵەی کردبێ داوای بەخشین دەکەم نەک لەبەرئەوەی خوا نەخواستە من باوەڕهێنان بە ڕاڕەوی جەدەلی عەیبدار بکەم، بەڵکو لەبەرئەوەی بێ لزوم لەو هەموو ڕووپەڕانەدا وتووێژی ڕەخنەگرانەم ڕووی لە نامەکەت کردووە. بە هەمی حاڵ یا بە هەمە حاڵ لە لایەن خۆمەوە موژدەی بەخشینت بە خۆم دەدەم. لە هەڵوەستی ناچارییەوە ئەم نووسینەت بۆ بەڕێ دەکەم بە قاسیدی ڕۆژنامەی ئەلعێراق کە هەفتانە ڕۆژێکیان زمانی کوردانەی تێدا دەگەڕێ و کەلەبەرێکی لە یەکدی بێ ئاگایی دەگرێ. بەڵکو نووسینەکەم وەک ڕاسپاردەی ناو شووشەی بە دەمەوانە کە دەدرێتە شەپۆلی دەریا، ئەمیش بگاتە کەنارێک بەندەری تۆی لێوە نزیک بێ. سوپاس بۆ تۆ و نامەکەت و ڕۆژنامەی عێراق کە هەلی دەروون کردنەوەتان پێ بەخشیم. بە دیار ئومێدی هەڵکەوتێکەوە کە بە دیتنت گەشبینەوە وە یا دەنگ و سەدای خۆشیتم پێ بگات. بە ڕێز و سۆزەوە دەستی دوعاخوازی و ئاواتی تەمەنی درێژ و کامەرانی و بەرزیت بۆ هەڵدەبڕم. بەم شێوەیە هاتینە کۆتایی پەرتووکی، بۆ ئەمیری حەسەنپوور لە هەر کوێیەک بێت، لە نووسینی کاک مەسعود محەمەد لە خوێندنەوەی جیهاد و ئامادەکردنی ئاوات.